بەشی دووەم، ئەوروپا لە سەدەی شازدەهەمی میلادیدا، 1500 ی میلادی تاکوو 1600 ی میلادی. باسی یەکەم، نەتەوایەتی و جیهانگەرایی لە ژیانی ئەوروپای نوێدا. باسی دووەم، سەردەمی چاکسازیی ئایینی. باسی سێیەم، چاکسازیی ئایینی لە سویسڕا و ئینگلەکتڕا. باسی چوارەم، شاڵاوە خاچپەرستیەکان. باسی یەکەم، نەتەوایەتی و جیهانگەرایی لە ژیانی ئەوروپای نوێدا. نەتەوایەتی و جیهانی بوون لە ژیانی ئەوروپای نوێدا. لاپەڕە 160. ئەو ئاماژانەی زانین کە بوونە هۆی گواستنەوەی ئەوروپا لە قۆناغی سەدەکانی ناوەڕاستەوە بۆ سەدەکانی نوێ، بینیمان چۆن ئەو گۆڕانە قووڵە لە واقیعی کۆمەڵایەتی ئەوروپیدا ڕوویدا و لە سایەیدا پەیوەستی گۆڕان و گواستنەوە لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی دیکە بوو. ئەگەرچی گواستنەوەکە سادە و ڕێژەییش بێت پێش ئەوەی بچینە شیکار و باسی ئەو ماوە گرنگەی مێژووی ئەوروپی لەبەر گرنگی بابەتی بێت نەتەوەیی و جیهانی بوون لە پێکهاتنی ئەوروپی لە سەدەکانی نوێدا و گواستنەوەی نێوانیان لەگەڵ ورژاندنەکانی واقیعدا پێمان باشە وەک ڕێخۆشکەریەکی گشتی بۆ هەموو قۆناغەکانی ئەو ماوەیە بخەینە سەر باس. ئەویش مێژووی ئەوروپایە لە سەدەکانی نوێدا. پاش سەقامگیرییەکی دە سەدەیی ڕێنسانی ئەوروپی لە سەدەی نوێدا بیری جیهانیەتی داڕماند و لە جیاتیدا بیری نەتەوەیی بردە پێگەی ئاڕاستەکردنی کۆمەڵگە و دەوڵەت. لەگەڵ ئەوەی نەتەوایەتی بەخششەکانی واقیعی نوێی وا دەبینی سەرکەشی و گەشەی سەرکەوتنی تێر بکات، بەڵام جیهانیەتی توانی چەند پێگەیەک بۆ خۆی بهێڵێتەوە. نەتەوایەتی ڕێی نەدا لەناو بچێت، بەو جۆرە واقیعەکە لە نێوان جیهانیەتی ڕکەبەری هێشتنەوەی خۆی و نەتەوایەتیەکی مەنهەجی مۆرک زاڵ بەسەر بوارەکانی هزر و هەستدا دابەش بوو. نەتەوایەتی پێگەی سەرکردایەتی و پەیڕەوی گرتبوویە دەست خۆی، لە سەدەکانی دواییدا دوو ڕەوت هەبوون خۆیان لە ڕوانگەی چەند دیاردەیەکەوە سەلماند کە دواتر ئەو دیاردانە دەخەینە ڕوو. ڕەوتی جیهانیەتی، ئەم ڕەوتە لە ڕوانگەی ئەم دیاردانەوە خۆی نیشان دەدا. یەکەم، کڵێسا. پاش ئەوەی جوولەکە هزری مەسیحی شێوان پاشا ڕۆمانەکان لەگەڵ پیاوانی کڵێسەدا لەسەر چەمکێکی کاتی کڵێسای جیهانی مانەوە کە لە خزمەت بەرژەوەندیە کاتیەکانی هەردوولا بێت بلکێت بە مەسیحیەتەوە. بەڵگەی ئەمەش هەڵوێستی پاڵپشتی کڵێسایە بەرامبەر سیستەمی کۆیلایەتی کە جۆرە ڕەوابوونێکی پێدەبەخشێ. لە کاتێکدا ئەگەر بەڕاستی جیهانی بوایە دەبوو لەسەر پاکتاوکردنی ئەوە و کۆتایی پێهێنانی وەک ئەوەی ئاینی ئیسلام ئەنجامی دا و کۆتایی بە سیستەمی کۆیلایەتی هێنا دەبوو هەڵوێستێک نەگرێتە بەر کە تەنها خزمەت بە بەرژەوەندی پاشاکان بکات. بۆیە کڵێسا تا سەرەتای سەردەمی ڕێنیسانس لە ڕووی ناو و هەستەوە دەدرایە پاڵ ڕەوتی جیهانیەتی و لە ڕووی واقعی کرداریشەوە سەر بە ڕەوتی دەمارگیری بوو. ناکرێت ئاڕاستەیەک کە لە کڕۆکدا واتای جیهانیەتی لەخۆ نەگرێت بدرێتە پاڵ جیهانیەتی، چونکە هەر کەم و کوڕتیەک لەو واتایەدا دەبێتە هۆی بێتوانایی لە بەدیهێنانی جیهانیەتی وەک ئامانجێک. بیری ئاینی بە تەواوەتی زاڵ بووبوو بەسەر سەدەکانی ناوەڕاستدا. دەمارگیریش بۆی لە نێوان هەردوولای ئیسلامی و مەسیحیشدا تووند بوویەوە سەردەمەکانی هەستی جیهانیەتی کە دواتر لە بەرەی ئیسلامیدا درێژەی پێدا و لە لایەنی مەسیحیشدا خەریک بوو هەستی نەتەوەیی لە جیاتی جیهانیەتی دەربکەوێت. لەسەر ئاستی هەستی کڵێسا بزوتنەوەی مرۆڤگەرایی بە چاکترین پشکی خۆی دەزانی، ئەمەش زیندوو کرنەوەی مرۆڤگەرایی شیشڕۆنی ڕەواقی بوو. شاعیری ئیتاڵی بەتڕاڕک 1304 ی میلادی تاکوو 1374 ی میلادی بە یەکەم دامەزرێنەر و بانگەشەکەری دادەنرێت. بڕوای بە بەرزیەتی مرۆڤ هەبوو بەسەر هەموو دروستکراوەکانی دیکەدا، نەوەک بەرزی جۆرێکی مرۆڤ بەسەر جۆرەکانی دیکەدا، ئەوەش کاریگەری بەهێزی هەبوو لەسەر ژیانی عەقڵ و ڕامیاری ئەوروپا و پیاوانی بەرەو جۆرە جیهانیەتییەک برد. بۆنمونە ئیمپڕاتۆری ڕۆژئاوا شارلەمان 1519 ی میلادی تاکو 1556 ی میلادی بیرۆکەی جیهانیەتی لە بیری مرۆڤگەرایی گەورە ئیراسیمۆسەوە 1536 ی میلادی وەردەگر کە بڕوای بەوە نەبوو لە ئیمپڕاتۆریەتیەکەیدا ببێتە سەرباز. چونکە دژ بە بیری ئیمپڕاتۆریەتی جیهانی بوو کە بەسەر سەدەکانی ناوەڕاستدا زاڵ بوو، سەرەڕای ئەوەی لەو کاتەدا کڵێسا دووچاری چەندین هەڕەشەی ناوخۆی و دەرەکی بوویەوە، بەڵام پیاوانی هزری مەسیحی بەردەوام جەختیان دەکردەوە لەسەر بیرۆکەی جیهانیەتی. لە سەدەی چواردەیەمدا دانتی بانگەوازی کرد بۆ دامەزراندنی دەوڵەتێکی جیهانی. سواریزی زانا لاهوتیش 1548 ی میلادی تاکو 1618 ی میلادیدا لە کتێبێکدا دەڵێت، ڕەگەزی مرۆیی لەگەڵ ئەوەی بۆ چەند گەل و دەوڵەتێک دابەش بووە بەڵام یەکبوونێکی هێناوەتە دی کە تەنها شێوەیی نییە بەڵکو ڕامیاری و ئەخلاقیشە. هەندێکیش هەبوون پڕۆژەیان دادەنا بۆ حکومەتێکی جیهانی کە هەموو دەوڵەتە مەسیحییەکان لەخۆ بگرێت و ئەنجوومەنێکی باڵای پێکهاتوو لە 60 نوێنەر بەڕێوەی ببەن. ئەویش وەزیر هنری چوارەم بوو لە سەرەتاکانی سەدەی حەڤدەی میلادیدا. فەیلەسوفێکی لاهوتیش دەبینین کە لیبسەرە 1646 ی میلادی تاکو 1716 ی میلادی وا دەیڕوانیە هەستی نەتەوەیی کە ئەوروپا بەرەو پێگەیشتنی هەستی گشتی جیهانیەتی دەبات. هەروەک نووسەرێکی فەڕەنسی گەورەیش دەبینین بەناوی شاتوو بریان 1768 ی میلادی تاکو 1848 ی میلادی کە لە کتێبەکەیدا سەبارەت بە مەسیحیەت هاواری کڵێسای جیهانی دەکات. لە سەدەی هەژدەیەمیشدا یەبلتز دیدی قووڵ جیهانیەتی خاوەن سروشی ئایینی هەبوو. هەر ئەو بوو لویسی چواردەی هاندا تا سیاسەتی کرانەوەیەکی ئاشتیانە لە ڕۆژهەڵات بگرێتە بەر. بەوجۆرە کڵێسا لە بەرزکردنەوە و پاڵپشتی گیانی جیهانیەتیدا ڕۆڵی بینی. سەرەڕای هەموو ئەمانەش بەردەوام دیدی جیهانی هەبوو تۆوی بنەڕەتی بوو کە خۆی لە کڵێسای کاسۆلۆکیدا دەبینیەوە و مۆرکێکی جیهانیەتی هەڵگرتبوو. وشەی کاسۆلۆکی بە لاتینی واتە جیهانیەتی، هەرچەندە وەک دواتر دەبینین دەوروبەرەکان نەتەوایەتیان نیشاندا. دووەم بزوتنەوەی شیوعیەت. لە سەدەی نۆزدەهەمدا بزووتنەوەی شیوعیەت وەک فەلسەفەیەکی کۆمەڵایەتی و دیدێکی مادیگەرایی بۆ بوون دەرکەوت. لە شیکاری فەلسەفەیدا بۆ مرۆڤ و ژیان پێیوابوو پێناوی ئابووری بنەڕەتە و پێناوەکانی دیکە شێوەیین و لەسەر حەقیقەت نەوەستاون. لە پێناو ئەمەشدا مارکسیەت بڕوای بە یەکبوونی جۆریەتی مرۆڤ هەبووە و بەرپەرچی جیاوازی نیشتیمانی و ڕەگەزی دەدایەوە و پێی وابوو پێناوی چینی بۆرجوازین. کارل مارکس 1817 ی میلادی تاکو 1883 ی میلادی یەکەم دامەزرێنەری بوو. لەگەڵ ئەنگلسدا ڕوونکردنەوە و دیدی شوعیان نووسی کە بە یەکەم بەڵگەنامەی شیوعی دادەنرێت. بەم بانگەوازە ناودارە کۆتاییان پێهێنا، کرێکارانی جیهان یەکگرن. لە ساڵی 1864 ی میلادیدا یەکەم کۆڕی نێودەوڵەتی بەسترا کە ڕێکخراوێکی حیزبی بوو سەرپەرشتی کاری شوعی دەکرد لە ئەوروپا. لە کۆبوونەوەکەیدا کرێکارانێکی چەندین دەوڵەتی ئەوروپی ئامادەبوون و تێیدا سەندیکای کرێکارانی فەڕەنسا و سەندیکای کرێکارانی بەریتانیا ڕاگەیەندران. لەو کۆبوونەوەدا ڕێزگرتن لە کرێکارانی جیهانی زیندوو دەکردەوە. ئەو بڕیارە بە بنەڕەتێک دادەنرێت بۆ دۆستایەتی جیهانی. پاش شۆڕشی بەلشەفی ڕووسیا لە ساڵی 1917 ی میلادیدا شوعیەت چوویە نێو ژیانی نێودەوڵەتی و دروشمی جیهانبوونی بەرز کردەوە. لەو ڕوانگەشەوە توانی لەسەر شانۆی نێودەوڵەتی وەک هێزێکی گەورە ڕۆڵێکی گرنگ ببینێت. بەڵام ئەو دروشمە لە ناوخۆدا بوو بە پێناوێکی گرتنی زەوی دراوسێکان و شکاندنی نەتەوەکان و سەرخستنی دیکتاتۆریەت. ئەمەش تیشکی خستە سەر شکستی جیهانیەتی شوعی کە ئەوکات دیار و جێی دان پێدانان بوو. ئێمە ئەوەمان زۆر لا گرنگ نییە و گرنگ ئەوەیە بڵاوبوونەوەی هزری شیوعی لە بیستەکان تا حەفتاکانی سەدەی بیستەمدا ئاشکراکەری هەستێکی زیندووی جیهانیەتی بوو کە کۆمەڵگای مرۆیی هاوچەرخ لەخۆ بگرێت. گەورەییش لەو بڵاوبوونەوە فراوانەدا تا ئاستێکی زۆر دەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو هەستە ویستوویەتی دژ بەو هەڕەشە دەمارگیریە و ڕەگەزییانەی تێیدا دەرکەوتن سەرکەوتن بۆ خۆی بەدەست بهێنێت. سێیەم، دیدی نێودەوڵەتی. لەپاڵ ئەمەدا لە ئەوروپا دیدێکی دی دەرکەوت کە لە کڕۆکیدا مۆرکێکی جیهانیەتی هەڵگرتبوو. دەکرێت ناوی دیدی نێودەوڵەتی لێ بنێین. سەرەتاکانی دەگەڕێتەوە بۆ سەرەتاکانی سەدەی حەڤدەی میلادی کاتێک گۆرجیۆس هەوڵیدا لە کتێبە بڵاوکراوەکەی لە ساڵی 1625 میلادیدا پەیوەندیە نێودەوڵەتیەکان ڕێکبخات. دواتر وەزیر هنری چوارەم پڕۆژەیەکی پێشکەش کرد بۆ کۆمارێکی مەسیحی جیهانی کە ئەنجوومەنێکی باڵای پێکهاتوو لە 60 نوێنەر بەڕێوەی ببات. لە ساڵی 1648 میلادیدا ئەوروپا دانینا بە پێویستی دامەزراندنی ڕێکخستنێکی نێودەوڵەتی تا پەیوەندییە نێودەوڵەتییەکان بەڕێوە ببات. یەکەم ڕێکخستن لەو جۆرە دامەزرا و ناوی بنەماڵەی نێودەوڵەتی لێندرا لە ساڵی 1815 ی میلادیشدا کۆنگرەی ڤیەننا لە ژێر ناوی هاوپەیمانی قودس شوێنی ڕێکخستنی ئەوروپای گرتەوە. لە ساڵی 1849 ی میلادیشدا ڤکتۆر هیگۆ حکومەتی فەڕەنسی بانگهێشت کرد تا ڕێکخستنێکی نێودەوڵەتی بە ناوی جامیعەی ولایەتە یەکگرتووەکان دابمەزرێنێت. ئەمەش لەوکاتەی کۆنگرەی ئاشتی بەسترا، ئەو ڕایەش ڕەزامەندییەکی خێرا و ڕوو لە زیادی پەیدا کرد. لە نیوەی یەکەمی سەدەی نۆزدەیەمدا چەند ڕێکخراوێکی نێودەوڵەتی هەبوون و پێش کۆتاییهاتن بەو سەدەیە سەد دامەزراوەی جیهانی دەرکەوتن کە پەیڕەوی چەند چاڵاکییەکی جیاجیایان دەکرد. هەندێ جار زۆربەی خەڵک نازانن کە لە ساڵی 1966 ی میلادیدا تا 1978 دامەزراوەی ئابووری و زانستی و کۆمەڵایەتی و ڕامیاری هەبوون کە لە چوارچێوەی هەموو جیهاندا پەیڕەوی چاڵاکی خۆیان دەکرد. بێگومان یارییە ئۆڵۆمپییەکان و دەستە نێودەوڵەتییەکان و پەیوەندییە سلکی و لاسیکییە خێراکان و بەرپابوونی چەند دەوڵەتێکی گەورە کە چەندین زمان و نەتەوەیان لەخۆ دەگرت وەک ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و یەکێتیی سۆڤیەت و چین کە چین 50 زمانی لەخۆ دەگرت ئەمە چەند دیاردەیەک بوو تا مرۆڤگەراییەکی قووڵی ڕوو بە جیهانیەتی بێتە مەیدان. دیدی نێودەوڵەتیش لە سەرەتای دوو چەمکی جیاوازەوە سەرنج ڕاکێشی خۆی پەیدا کرد. یەکەمیان پێی باش نەبوو نەتەوەکان تێک بشکێنن، بەڵکو لە نێوان یەکدا هاریکاری بکەن و ئەم واتایەش دەردەبڕرا کە پێویستە مرۆڤ لە خاکی وڵاتی خۆیدا پێ چەسپاو بێت و چاوەکانیشی بە جیهاندا بگەڕێن. دووەمیان لویدگار سیۆن لە ساڵی 1838 ی میلادیدا قسەی لێکرد کە دەڵێت، ئێمە تەنها دان بە یەک پاشا و یەک پڕۆژە و یەک دادگا و یەک دادوەری ڕەگەزی مرۆییدا دەنێین. وڵاتمان جیهانە و هەموو ڕەگەزێکی مرۆیی ڕۆڵەی وڵاتمانە. تەنانەت مازینی نیشتیمانپەروەری توندڕەوی ئیتاڵی لە ساڵی 1848 ی میلادیدا بانگەوازی بۆ نێودەوڵەتیبوون دەکرد و وای لە هاوڵاتیان گەیاند کە پێش ئەوەی هاوڵاتی بن مرۆڤن، پاشان کۆنگرەی لاهای هات لە ساڵی 1899 ی میلادی تاکو 1907 ی میلادی کە بە داننان بە سیازدە ڕێکەوتنی نێودەوڵەتیدا کۆتایی پێهات. کۆمەڵەی گەلانیش دوای جەنگی جیهانی یەکەم لە سویسڕا لە ساڵی 1920 پێکهات. چوارەم، چەند خواستێکی جیهانیەتی، هەروەک چەند خواست و ئاڕاستەیەکی جیهانیەتی لە فەڕەنسا و ئەمریکا پێش سەدەی بیستەم و دواتریش دەرکەوتن، شۆڕشی فەڕەنسی دروشمی ئازادی، برایەتی، یەکسانی بەرز کردبوویەوە. ئەمەش هەروا بێ واتا نەبوو، بەڵکو لە دەروون و دڵە خاوەن دیدە جیهانیەتییەکانەوە بوو کە خۆیان سەپاندبوو بەسەر واقیعی شۆڕشەکەدا و بە دەربڕینی سەرکەوتنی ئەو دیدە بەسەر دیدی دەمارگیری ڕەگەزیدا خۆی نواند. هەروەک جەنگی ناوخۆیی ئەمریکی 1862 ی میلادی تاکو 1865 ی میلادی ڕاگەیاندی لەنکۆڵنی لێکەوتەوە کە تێیدا کۆیلایەتی پووچەڵ کردەوە و جەختی دەکردەوە لە بانگەواز کردن بۆ یەکسانی لە کاتێکدا شەمەندەفەری نەتەوایەتی کە بە خێرایی ئێستا نەدەچوو مرۆڤی بەرەو تەقینەوەیەک دەبرد کە بوویە هۆی پێکدادانی بەشەکانی ئەو شەمەندەفەرە لەنێو خۆیدا. ئەمەش لە جەنگی جیهانی یەکەمدا بوو کاتێک نەتەوە ئەوروپیەکان لە نێوان خۆیاندا پێچیان دادا. لە ئەنجامی ئەوەدا چەند هاوارێک بەرزبوونەوە و بانگەوازی لابردنی نەتەوایەتیان دەکرد. بۆنموونە ویلیزی مێژوونووسی ئینگلیزی دەبینین کە لە کتێبە جیاجیاکانیدا بانگەواز دەکات بۆ حکومەتێکی یەکگرتووی جیهانی و پەروەردەیەکی گشتگیر. لە کتێبی کورتەی مێژووی جیهاندا کە لە ساڵی 1920 ی میلادی دەرچوو دەڵێت، خەڵکی برایەتییەکی جیهانی پێک دێن و هەموویان بنەڕەتێکی هاوبەشیان هەیە کە سنووری دیدی تاکەکەس و گەلەکان ڕەچەڵەکیان دەبڕێت و تێکەڵیان دەکات و بەرەو یەکگرتنێکی کۆتایی دەچێت لە سەرەنجامێکی هاوبەشی نێوان هەموواندا. ئەویش لەسەر ئەم هەسارە بچووکە نادیارەی نێو هەسارەکان، گەورەترین بەڵگەش لەسەر توونبوونەوەی خواستی جیهانیەتی خۆی دەنوێنێت لە دەرکەوتنی جەستەی نەتەوە یەکگرتووەکان و ڕاگەیاندنی جیهانی مافی مرۆڤدا کە لەدوای جەنگی جیهانی دووەمەوە هاتەدی. لە ڕوانگەی خستنەڕووی ئەو دیاردانەدا دەبینین هزری جیهانی ڕاڕا بووە لە نێوان بارێکی هەستی ڕووتەنەدا کە وەک دیاردەی یەکەم شتێک لە واقیعدا نییە دیاردەی یەکەم کڵێسایە، هەروەها لە نێوان بارێکی بێسوودی پەیڕەویدا وەک دیاردەی دووەم کە شیوعیەت نەیتوانی ئامانجە جیهانیەتییەکانی بەدەست بهێنێت لەگەڵ بارێکی گشتیدا کە واقیعی بەرچەکرداری هەردوو دیاردەی پێشوو لەخۆ دەگرێت. دواتر دەبینین دیمەنەکانی ڕەوتی ڕەگەزپەرستی و دەمارگیری تەواو بە پێچەوانەی ئەوەوەیە بەو دەربڕی واقیعێکی بزاوی خاوەن کارایی توندە. ڕەوتی ڕەگەزپەرستی لە ڕوانگەی ئەم دیاردانەوە خۆیان نیشان دەدا. یەکەم، داڕمانی کڵێسا. کڵێسا لەسەر ئاستی بیر و باوەڕ یان یاسادانان بارێکی وای نەمابوو کە دەرفەتی مانەوە و بەردەوامی پێ بدات، بەڵکو درێژە کێشانیشی تا سەدەی 16 لەبەر چەند لایەنێکی باشە نەبووە کە لەناوخۆدا هەیبووبن، بەڵکو لەبەر چەند هۆکارێکی زۆری دەرەکییەوە بوون. لەوانە ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی مەسیحیەتی وەرگرت و وەک پێناوێک بۆ قەڵەمڕەو و دەسەڵات لە دەرەوە و فەرمانڕەوایی پێکردنی لە ناوخۆدا جەختی لەسەر دەکردەوە. لەوانە دەرکەوتنی ئیسلام و کرانەوەی گەلانی ڕۆژهەڵاتی بەڕوویدا و فراوانبوونی دەسەڵاتی تا ئاستێک هەڕەشەی لە ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی و دەسەڵاتی بەسەر ئەوروپادا دەکرد. کڵێساش پێناوێکی بەرگریکردن لە خۆ بوو بۆ ڕووبەڕووبوونەوەی کشانی بەردەوامی ئیسلامی. هەروەها ئەوروپا دەستی دابوویە نەزانی و خوڕافیات و کڵێساش پێشڕەوی ئەو خوڕافانەی دەکرد لە ژێر دروشمی چرای هۆشت بوکژێنەوە و کوێرانە بڕوا بهێنە. ئەو هۆکارانە بە درێژایی دە سەدە فشاریان لەسەر ئەوروپا هەبوو. کڵێساش بە ناڕەزایی قەبووڵی کرد تا پێناو و هۆکارەکانی چاکسازی ئایینی دەرکەوتن و هێندەی نەبرد دەبوون بە هۆکاری شۆڕشی دژ بە کڵێسا. هێزەکانی شۆڕش لە ژێر فشارێکی کەڵەکەبوونی زۆری هەستی ستەم و دواکەوتووییدا ئەوروپایان بەرەو تووندوتیژی برد کاتێک کڵێسایان بە نوێنەری ئایین دەزانی. بەوە هەڵمەتەکەیان گۆڕا بۆ سەر ئایین و دژ بە هەر ڕۆڵێکی ئایین بوون لە مەیدانی کۆمەڵایەتی و ڕامیاریدا. لە نێوەندی ئەم ئاڕاستەیەشدا بانگەواز بۆ ملهوڕی دەرکەوت. بەوجۆرە ئەوروپا لە ساختەی ئایینیەوە بەرەو ملهوڕی چوو. لێرەدا ئەو ڕاستیە دەرکەوت کە دەبوو بناسرایە. ئەویش هەستی ڕەگەزپەرستی بوو کە بە نەمانی بیرۆکەی یەک خودا هاتە دنیا. سەرەتای هەستی نەتەوەیی لە ئەوروپا بە گۆڕانی کڵێسا لە ئەوروپا لە کڵێسایەکی جیهانی کاثۆلۆکییەوە کە چەند کۆمەڵە کڵێسایەکی نەتەوەیی لەخۆ گرت هاتە مەیدان. لە ژێر کاریگەری هزر و ڕاکانی مارتن لۆثەردا 1483 ی میلادی تاکو 1546 ی میلادی کڵێسای ئاڵمانی لە کڵێسای دایک جیا بوویەوە و ناوی کڵێسای پرۆستانتی لە خۆی نا و دواتریش گوێزرایەوە بۆ بەریتانیا. لەسەر دەستی هنری هەشتەم 1491 ی میلادی تاکو 1547 ی میلادی، لەوێشەوە لە سەر دەستی کاڵڤن 1059 ی میلادی تاکو 1564 ی میلادی برا بۆ فەڕەنسا، ئەمە سەرەتای ژیانی نەتەوەیی نێو ئەوروپا بوو. ئەوکات یەکبوونی جیهانی مەسیحی شلۆق کەوت و زمانی لاتینی دەسەڵاتی خۆی بەسەر شوێنکەوتووانی کڵێسا جیابووەکاندا لەدەستدا. ئەمەش گەورەترین دیاردەی لە دایکبوون بوو. بەرە بەرە خواوەندی نەتەوایەتی شوێنی خواوەندی نەخۆشی کڵێسای دەگرتەوە، ئەو خواوەندەی لە چەکی زانستەکان دەترسا و دیاردەکانی دەسەڵاتی مادی کڵێسا نەیتوانی دەسەڵاتی بەسەردا هەبێت. بۆیە دانی بە سەرکەوتنی دوژمنی سەرسەختی خۆیدا نا و ڕووی وەرچەرخاند. ئەمە بەس نەبوو تا هەستی تۆڵەسێنی نائەخلاقی نەتەوەییەکان تێر بکات، بەڵکو نەتەوایەتی بەردەوام گورزی خۆی ئاڕاستەی کڵێسا دەکرد تا دواجار بە یەکجارەکی لە مەیداندا دەریکرد و جەختی لەوە دەکردەوە لە سنووری پێش مەرگدا سەرەمەرگ بیهێڵنەوە تا لە چەند جەنگ و چاڵاکی نەتەوەییدا وەک چەکێک بەکاری بهێنن. لەلایەکی دیکەشەوە نەتەوەییەکان هەوڵیاندا بە بیری پێویستی نەتەوایەتی تێر بکەن تا بیکەنە فەلسەفەیەکی کۆمەڵایەتی وا کە بۆشایی کڵێسا پڕ بکاتەوە و پاشان بەڵگەش بێت بە ڕووی ڕاستی ئەو ئاڕاستەدا بەو بەخشش و وتانەی کە مۆرکێکی زانستی وەردەگرت بە ئەو مۆرکانە ساختەش بن. ئەوکات عەلمانیەت و دیموکراتیەت وەک فەلسەفەیەکی کۆمەڵایەتی نەتەوەیی دەرکەوتن، بیردۆزەکانی داروین و جۆ بینۆل وەک چەند ڕاستیەکی زانستی وا دەرکەوتن کە ڕاستی پەیامی نەتەوایەتی بە شێوەی زانستی بسەلمێنن. دووەم سیستەمی کۆیلایەتی. لە دیمەنەکانی دەسەڵاتی گیانی ڕەگەزپەرستی لە سەدەی کۆتاییدا درێژەدان بوو بە سیستەمی کۆیلەگیری لە ئەوروپا تا کۆتاییەکانی سەدەی پێشوو، ئەوەش شاهیدێک دەبێت لە سەر دڕندەیی ئەوروپا و لادانی ئەو ڕێنسانسەی کە کەسانی وەک مۆنتیسکیۆ 1687 ی میلادی تاکو 1750 ی میلادی ڕێبەریان دەکرد و لە کتێبەکەیدا هۆکارەکانی گەورەی و ڕووخانی ڕۆمان دەڵێت. ئەگەر من ئەرکم بێت بەرگری لەو مافەی خۆمان بکەم کە لە گرتنی زەنجە ڕەشەکان بە کۆیلەدا بەدەستمان هێناوە، ئەوا من دەڵێم گەلانی ئەوروپا دانیشتوانی ڕەسەنی ئەمریکایان لەناو بردن و هیچیان بۆ نەمایەوە جگە لە بەکۆیلەکردنی گەلانی ئەفریقیا تا لە بەدوادا گەڕانی بەشە چڕ و پڕ و دوورەکانی ئەمریکادا بەکاریان بهێنن. گەلانی ئەفریقیاش چەند کۆمەڵێکی ڕەنگ ڕەش هەر لە نوکە پێیانەوە تا سەریان و لوتیان پانە. پەنا بەخوا کە ئەو هەموو داناییەی هەبێت کە بکرێت گیانێک یان بەتایبەت تر گیانێکی پاکی نێو ئەو جەستەی ڕەشە لەناو ببەیت. وەک ئەوەی بە بەکۆیلە گرتنی ئەفریقیەکان گلەیی و پۆزش بۆ لەناو بردنی هیندیە سورەکان بهێنیتەوە. بازرگانی کۆیلە لە سەرەتاکانی سەدەی شازدەی میلادیدا لە سەر دەستی پۆرتوگالییەکان دەستی پێکرد و دواتر هەموو دەوڵەتانی ئەوروپا شوێنیان کەوتن تا ئەوەی شاژنە ئیلیزابی یەکەم 1558 ی میلادی تاکو 1603 ی میلادی لەو چاڵاکیەی جۆن هۆکنری گەورە کۆیلەفرۆشی مێژوودا بەشداری کرد و کەشییەکی دایە دەست بە ناوی یەسوع. ئەوکات 192 کەشتی ئامادە کرابوون تا لە ئەفریقیا کۆیلە بگوازنەوە بۆ بەریتانیا. کاتێک پێویستی بیانووهێنانەوە بۆ ئەو کارەساتە مرۆیە یان فراوانکردنی چوارچێوەکەی هات، ئیلیزابێت داوای لە پیاوانی ئاینی کرد فتوایەک بدەن کە بیانوو بێت بۆ ئەو کارە. ئەوانیش خێرا چوون بە دەم داواکەیەوە و بەڵگەنامەی ئەو مۆڵەت پێدانەش بۆ ئەوان ئامادە کرابوو، ئەویش چیڕۆکی هەژاری کەنعانی کوڕی نوحە کە تەوڕات ناڕاستی بۆ خۆی و باوکی هێناوە و دەڵێت. نوح ڕۆژێک خەوتووە و جلی سەری لاچووە تا لەتاو زۆری بێ ئاگاییدا عەوڕەتی دەرکەوتووە. کاتێک هۆشی بە بەردا هاتەوە کوڕەکانی پێیان وت کەنعانی برای سەیری عەوڕەتی باوکی کردووە. بۆیە نوح نزای کرد تا نەوەی کەنعان ببنە کۆیلەی نەوەی براکانی دیکەی. نووسەری التبشیر والاستعمار قسە لەسەر ئەو بیرۆکانە دەکات و دەڵێت، نامۆیی ئەوەش لەوەدایە ئەوروپیەکان گەیشتوونەتە سەدەی بیستەمی مێژووی شارستانیەت. هێشتا بڕوایان وایە بەتایبەت ئینگلیز و ئەمەریکییەکان کە کۆیلایەتی ڕەوایە و بازرگانی کردن بە مرۆڤەوە وەک بازرگانی کردنە بە لۆکە و مریشکەوە. سەدەی 18 بە شۆڕشی پیشەسازییەوە هات و پێویستییەکی زۆری بە دەستی ئیشکەر هەبوو، بۆیە عەقڵیەتی سەرمایەداری بەرەو ئەفریقیا چوو تا لەوێوە کۆیلە بگوازێتەوە بۆ کارگە ئینگلیزییەکان بە هێندەی ئەوەی ئەمڕۆ نەوتی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەدزن. ئەوروپییەکان بۆ ئەو کارە نەبیلیان دانابوو، بەرد و داریان دەگواستەوە، چونکە ڕەشپێستی ئەفریقی بە ئیشکەرێکی لێهاتووی پیشە خوازراوەکانی بەریتانیا ناوی هاتبوو. بە مووچەیەکی وا کاریان پێ دەکردن کە بەشی خۆراکی ڕۆژی نەدەکرد. ئەمە ئەوروپای بەرەو تاوانێکی نوێ برد کە ئەویش دەستگرتنە بەسەر وڵاتانی ئەفریقیادا و هەڵسوکەوتکردنە بە سەرەنجامیان. وەک چۆن نەوتی ئەمڕۆ چاوی کوێر کردوون تا هەڵسوکەوت بکەن بە وڵاتە نەوتییەکانی وەک میرنشینەکانی کەنداوەوە. ئەوروپا سەرەڕای بانگەشەکردنی بۆ یەکسانی و مافی مرۆڤ لە ئەمریکا و فەڕەنسا نەیتوانی دەستبەرداری کۆیلەخوازی بێت، چونکە ئەو بانگەشانە ڕیشەی پێویستیان نەبوو. جا هەر کە شۆڕشی فەڕەنسی ئازادکردنی کۆیلەکانی داگیرکەکانی ڕاگەیاند بەو بانگەشەی ناتوانێت بەبێ کۆیلە بمێنێتەوە ئەو دیاردە دڕندە ئەوروپیە تا سەرەتای سەدەی نۆزدەیەم مایەوە. تا ئەوەی کۆنگرەی ڤیەننا لە ساڵی 1815 ی میلادیدا کۆیلایەتی هەڵوەشاندەوە. بەریتانیا لە ساڵی 1833 ی میلادی ئەو بڕیارەی لە داگیرکەکانیدا گرتە بەر و لە ساڵی 1847 ی میلادیشدا سوید ئەوەی کرد. پاشان فەڕەنسا لە ساڵی 1848 ی میلادیدا، بەڵام ئەوانەی ئەمریکا بەردەوام لەژێر تووندی و ڕەقی کۆیلایەتیدا دەژیان تا ساڵی 1863 ی میلاد، ئەوکات سەرۆکی ئەمریکی بڕیاری لەکارخستنی کۆیلایەتی دەرکرد، بەڵام ئەمە نەیتوانی بە تەواوەتی شێوەکانی جیاکاری ڕەگەزایەتی لەناو ئەوروپادا لەناو ببات. سێیەم، ئیستیعمار. بڕیارەکانی هەڵوەشاندنەوەی کۆیلایەتی لە ئەوروپای ئەو کاتەدا دەرفەتی بە ڕابوونی ویژدانی وڵاتانی ئەوروپی نەدا، بەڵکو لە ڕاستیدا بڕیاری گواستنەوە بوو لە بەکۆیلە گرتنی تاک و چەند کۆمەڵەیەکی دیاری کراوەوە بۆ بە کۆیلە گرتنی گەلان بە تەواوەتی. جا لەو بڕیارانەدا دوای چەسپاندنی ئەزموونی ئیستیعماری ئەوروپا لە جیهان و دڵنیابوونی لە داهاتووی تێیدا وەک هێزێکی زاڵی خاوەن توانای تاڵانکردنی گەلان و داڕنینی سامان و هەڵسوکەوتکردن بە سەرەنجامیان، هەروەک گەشەدانە بە کارگە ئەوروپییەکان بۆ ئەوەی پێویستی کۆیلایەتی تەواوبێت و جەخت دەکرایەوە لە پێویستی بازاڕ و کەرستەی خاو. لە دەرەنجامی ئەمەدا سەردەمی ئیستیعمار دەرکەوت بە مەبەستی دەستگرتن بەسەر وڵاتان و بردنی سامانیان و گۆڕینیان بە بازاڕ تا بەرهەمە پیشەسازییەکانیان بفرۆشن. ئەگەر بێکاری ئابووری بۆ کۆمەڵگای ڕۆژئاوایی وامان لێ بکات ئیستیعمار بە دیاردەیەکی سەرمایەداری بزانین ئەوا شیکاری کۆمەڵایەتی و ڕۆشنبیری ڕۆژئاوایی وامان لێ دەکات بە دیاردەیەکی ڕەگزپەرستیشی بزانین. چونکە ئەو کۆمەڵگەیە چەند خاڵێکی جەختکردنەوەی هەن کە سەرمایەداری و ڕەگەزپەرستی لە پێش هەموویانەوە دێن. دیدی ڕەگەزپەرستی بارێکی قووڵی پێکهێنانی پیاوە سپییەکە خەریکە لە توندی بڕوابوونی پێی ببێتە شتێکی سروشتی تێیدا. ڕێنیسانسی نوێ بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕوانگەی بەخششە هزری و دەروونییەکانی و بە شێوەیەکی ناڕاستەوخۆش لە ڕێی هەستکردنی بەوەی داهێنەری ژیارە بە درێژایی مێژوو، ئەو دیدەی بەهێزتر و تووندتر کردەوە. هەموو ئەمانەی بە بیانوو دەزانی بۆ دەستگرتن بە سەر جیهاندا و بە دەستگرتنێکی شەرعی خاوەن مافی شەرعی دەزانی. لەسەر ئەم پاشخانە ڕۆشنبیریە ئیستیعمار وەک بزووتنەوەیەکی سەرشۆڕکردنی گەلان و ملکەچکردنیان بۆ دەسەڵاتی خۆی دەرکەوت و بۆ هەر شوێنێک بچوایە ئەو پاشخانە ڕەنجی دەدایەوە لەسەر ئەو وڵاتە و تێیدا بانگەوازکردنی بە هەموو شێوەیەک بۆ نەتەوایەتی و ڕەگەزپەرستی بەبێ هیچ ترسێک لە دەرەنجامە خراپە ناوچەییەکان لەسەری ڕەنجی دەدایەوە. ئاخۆ نەتەوەپەرستی کە لە ڕۆژئاواوە هاتبوو یان بە پێی ویستەکانی ڕۆژئاوا بە شێوەیەکی ناوچەیی دروست کرابوو، هەمیشە دڕندەیەک بوو، نەوەک لەبەر ئەوەی واتای ڕۆژئاوایی بۆ نەتەوەپەرستی ناگونجێت، بەڵکو لەبەر ئەوەی ناکرێت لە ماڵی دوژمندا ئەو چەمکە دابتاشین. بڕاتواند ڕاسل پاش قسەکردنی لەسەر پێشینەی کەشوهەوا یان میراتی لە ئاکاری مرۆڤدا دەڵێت، پارێزگاران و ئیمپرالییەکان جەخت لەسەر میراتی دەکەنەوە، چونکە سەر بە ڕەگەزی سپین. بڕیارێکی دیکەی ڕۆژئاوایی پێیوایە دیدی نەتەوایەتی لە وڵاتانی دیموکراتیدا لە دەوروبەری سەدەی نۆزدەهەم و سەرەتای سەدەی بیستەمدا بوویە هۆی چەند ئاڕاستەیەکی ڕەگەزپەرستی لە ڕێی هزری ڕۆژئاواگەری بۆ جیهان لە ڕێی پیاوی سپیەوە. پاشان دوای ئەوە بڕوایان بەوە بوو گەلانی ئەسمەر و گەلانی دی پێشناکەون و پێویستە ملکەچی دەسەڵاتی پیاوی سپی بن. بۆیە بانگەوازیان کرد بۆ پاراستنی وەچە گەورە سپییەکان کە خاوەن دەسەڵات و ڕێبەرایەتی بوون. جان تۆشاریش لە کتێبەکەیدا مێژووی هزرە سیاسییەکان بە تووندی جەخت دەکاتەوە لە سەر پەیوەندی ئیمپریالیەت بە داریۆنیزمی نوێوە. پێدەچێت ئیستیعمار کە ڕۆژێک دروشمی جیهانیەتی هەڵگرتبێ لەبەر ئەوە بێت هەڵوێستی ئیستیعماری لەسەر شانۆی جیهانی وای خواستبێت، هەروەک ئەگەر ویسترا ئەوە پەردەیەک بێت بۆ چاڵاکی ئیستیعماری کە بیەوێت ناوچەکانی قەڵەمڕەوی خۆی لە چەند خولگەیەکی دیاریکراوی نێودەوڵەتیدا زیاد بکات. یان لەبەر هۆکارێکی دەرەکی وەک ئەوەی لە سیەکاندا ڕوویدا کاتێک هیتلەر بە نەتەوە پەرستیە تووندەکەی جیهانی ترساند. ئیدی هاوپەیمانان ئەویان بە دەرفەتێکی باش زانی بۆ قەڵەمڕەوو پەیداکردن لە جیهاندا. ئەمەش لە ڕێگەی بانگەوازکردن بۆ جیهانیەتی و ئەو بانگەوازەش بوو بە دروشمێکی پڕ بڕق و باقی ئەوکات. چوارەم، سەهیۆنیەت. لەو جیهانەدا کە ڕەگزپەرستی ورژاندبووی سەهیۆنیەت دەرکەوت و هیوای خوازراوی خۆی بەدی کرد و سەرکردە سەهیۆنیەکان لە باڵ لە سویسڕا لە ساڵی 1897 ی میلادیدا کۆنگرەیەکیان بەست و تێیدا چەند بڕیار و بنەمایەکی بنەڕەتیان بۆ بزوتنەوەکەیان دانا. لەوانە جەختکردنەوە لەسەر گرنگی چەسپاندنی بیروباوەڕی گەلی جولەکە بەوەی ئەوان گەلی هەڵبژێردراوی خوان، هەروەها پێویستی تەفر و توناکردنی گەلان و ئاین و نیشتیمانەکان، لەگەڵ ئەوەی جولەکە هەر لە کۆنەوە بانگەوازیان دەکرد بۆ حکومەتێکی جیهانی، بەڵام تەنها دەستگرتنی ئیسرائیلی بوو بەسەر جیهاندا. پێنجەم، زانستە ڕەگەز پەرستیەکان. پێویستە هەمیشە زانستەکان لە نێوان مەزهەبەکاندا بێلایەن بن، بەڵام زانستە مرۆییەکان کەم جار وا دەبن و زۆربەی جار دەبنە قوربانی ئاڕاستەی لێکۆڵەر و بیر و باوەڕی لە ژیاندا، بۆیە کڵێسا زۆری تووندی خۆی بەسەر زانستەکاندا دەسەپاند. ڕێنسانسی نوێیش ئاڕاستەی خۆی بەسەر زۆربەی بەرنامە زانستیەکاندا سەپاند. ئەو هەڵەی زانایانی ڕێنسانسی نوێ تێیکەوتن ئەوە بوو ئەو فەرزە زانستیانەیان بەرز کردەوە وایان دەبینین چەند شایەتی دانێکی دیاریکراوی چەند یاسایەکی زانستی بووە کە وەک چەند ڕاستیەکی کۆتایی دایان دەنان و لە نێو خەڵکدا بەو جۆرە بڵاو بوویەوە. ئەوە گەورەترین لادان بوو بەرامبەر بە مافی زانستەکان. چونکە گواستنەوەی هزری لە قۆناغی فەرزبوونەوە بۆ یاسای زانستی ماوەیەکی دوورودرێژ و چەندین لێکۆڵینەوەی چڕوپڕ و بەهێز و فراوانی دەوێت، چونکە زانستگەلێکی زیندوو وەک ئەنترۆپۆلۆجیا و بیۆلۆجیا لەو دەرفەتە بێبەش بوون و ژمارەیەک لە زانایان خێراییان تێدا کرد تا هزری خۆیان لەو بارەوە بڵاو بکەنەوە، لەمەشدا هەواداری بۆ سەردەمی ڕێنسانس پاڵی پێوەنان. ئەوەش کاریگەرییەکی خراپی گەورەی لە سەر ژیانی مرۆیی هەبوو، بۆ نموونە بیردۆزەکەی داروین لە دروستبوون و گەشە سەندندا لە گەورەترین نێوەندە گرنگی پێدراوەکانی تاک و کۆدا وەک یاسایەکی زانستی و ڕاستییەکی کۆتایی دانرا، نەوەک لەبەر ئەوە بەو شتە قەناعەتیان هێنابێت، بەڵکو لەبەر ئەوەی ئەو بیرانەیان بە سەرخەری ڕامیاری و ڕۆشنبیری و کۆمەڵایەتی خۆیان دەزانی. بۆیە بە تەزکیە بردیانە قۆناغی یاسای زانستیەوە تا وا بگەیەنن ئەوە سەرخەری زانستیانە، پاشان ئاڕاستەی ڕامیاریان ڕۆشنبیریان کۆمەڵایەتیان نەدەکرا تێک بشکێت، بۆیە لە ژیانی سیاسیاندا وەک سەرخەری ئیستیعمار بەرامبەر گەلانی لاواز لە ژیانی ڕۆشنبیریشیاندا وەک سەرخەری نەتەوایەتی بەسەر جیهانیەتیدا و لە ژیانی کۆمەڵایەتیشیاندا وەک سەرخەری نەریتی باکوری بەسەر باشوریدا ڕەنگی دایەوە. ئەوروپیەکان لە پێشتر بە گێڕانەوەی باسکراوی تەوڕاتی بیانوویان بۆ بازرگانی کۆیلایەتی هێنایەوە. لە سەدەی ئیستیعماریشدا بۆ دەستگرتنیان بەسەر گەلاندا بیردۆزەی سەرهەڵدان و گەشەسەندنیان کردە بیانوو وەک لە قسەکەی براتراند ڕاسلدا بەدیمان کرد. هەروەک بیرۆکەی هەڵبژاردنی سروشتی و مانەوەی باشتر لەو بیردۆزەدا بە تەواوەتی لەگەڵ بانگەوازی نەتەوایەتیدا یەک دەگرن لەوەی هەندێ لە گەلان لە هەندێکی دی بە بەرزتر و باشتر دەزانن و لەگەڵ بانگەوازی ڕەگەز پەرستیدان بەو پێی ڕەگەزانی باکور لەوانەی باشور چاکترن. ئەو مشتومڕە لە ئەوروپا دوای دەرکەوتنی بیردۆزەی داروین لەسەر مرۆڤ لە سەر زەویدا بەڕێوەچوو. ئایا مرۆڤ یەک جۆر بووە یان چەند جۆرێک بوو؟ لە ئەنجامدا وتی چەند جۆرێک بووە و مرۆڤ لە ئاژەڵەوە هاتووە. بۆیە هەندێ ڕەگەزی مرۆیی هێشتا لە ئاژەڵەوە نزیکترن تا مرۆڤ. بۆیە دەبێت لەو ئاستەدا هەڵسوکەوتیان لەگەڵ بکرێت. ئیدی بۆنموونە بوو بە حەقیقەتێکی دانپێنراو کە زەنجە کۆیلەکان زیاتر لە غۆریلا و شەمبازیەوە نزیکن تا مرۆڤ. شتێکی ئاسایی بوو مەیدانی مرۆیی لە پێناو مانەوە لەسەر ئەو مەیدانە ئاژڵیەی شەریعەتە دەروونە فراوانەکەی داروین 1809 ی میلادی تاکو 1882 ی میلادی یەکی خستبوون بچێتە مەیدانی ململانێوە. ئەو بیردۆزە ڕەگەزپەرستیەش کە جۆبینۆ 1816 ی میلادی تاکو 1882 ی میلادی داینا کە ستیوارن تشمبرلین و چەند زانایەکی دیکەی ڕەگەزناسی بوون، تێیدا ئەفسانەی ڕەچەڵەکەکانی باکووری هێناوە و بڵندی بەوان داوە و کەوتن و داڕمانی بە بێجگە لەوان داوە. یاسایەکی چەسپاوی داناوە بۆ هۆشی ڕەگەز پەرستییەک کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ سەدەی شازدەی میلادی. کاتێک پێش ئەوە لێکۆڵینەوە لەسەر ڕەگەزەکان و بەرز ڕاگرتنی یەکیان بەسەر ئەوی دیکەدا نەبوو. شەشەم هزری ڕەگەز پەرستی. هەروەها هزری ڕەگەزپەرستی تەواو لە ئەڵمانیاوە دەرکەوت و هەر لە دەستپێکردنیەوە ئەڵمانیا بنکەی هەرە گەورەی بووە، جا لە ساڵی 1807 ی میلادیدا لە ماوەی داگیرکاری فەڕەنسا بۆ بەرلین ئەو دەقە لە نێوان ئەڵمانیەکان بڵاو بوویەوە، ئەڵمانیەکان لە نێو گەلانی نوێدا تەنها ئێوەن تۆی پێشکەوتنی مرۆییتان وەرگرتووە، جا ئەگەر ئێوە لەناو بچن هەموو مرۆڤایەتی لەگەڵتاندا لەناو دەچێت. هەروەک هوستۆن تشمبرلین بانگەشەی ئەوەی ئەکرد شارستانیەت شارێکی خاوەن هەموو شتە بۆ کەسانی دی و شارێکی بێ هیچ شتە بۆ جولەکە و هیچ شتێک بە ڕەهایی فەزڵ و گەورەییەکەی بۆ ڕەگەزە پارێزگارە ڕەشەکانی باشوور نیە. هیچ شتێک کەمە یان شێوە نەبوونیە کە بگەڕێتەوە بۆ ڕەگەزە زەردەکانی یابان و چین، یا کەمتر یا لە هیچ بگەڕێتەوە بۆ ڕەگەزە سامیەکانی فەڵەستین و بابل و میسر و نیشتە. 1824 ی میلادی تاکو 1900 ی میلادی بە بیردۆزەی مرۆڤی باڵاوە هات تا ڕەگەزی تۆتۆنی بەوە دابنێ و بڵێت. گەشە و پێشکەوتن پێویستی بەوەیە ڕەگەز و جۆرە باڵاکان خزمەت بکرێن. ئەو یەکێک بوو لە بانگەشەکارانی فەلسەفەی هێز و دەستەڵاتداری ئەڵمانی سەرسامیش بوو بە بیردۆزەکەی داروین. بەڵام ئەو پێی وابوو شتەکە لە دەست یاسای هەڵبژاردنی سروشتیدا نەمێنێتەوە، بەڵکو بۆ پاراستنی ڕەگەزە باڵاکان لەوانی دیکە دەبێت دەستوەردان هەبێت. کریستیان لە 1878 ی میلادی ڕۆژهەڵاتناسی ئەڵمانیش گرنگی جیاکردنەوەی نێوان ڕەگەزە ئارییەکان و ڕەگەزە سامییەکان و بەرزدانانی عەقڵی و تایبەتمەندی ئارییەکان بەسەر سامییەکانی نیشان داوە. ئەو پاڵپشتی هەڵمەتەکەی ئەرنەست ڕیتانی فەیلەسوفی فەڕەنسی دەکرد دژ بە گەلە سامییەکان. لە کاتێکدا ئیشپنگلەر لە کتێبەکەیدا داڕمانی ڕۆژئاوا کە لە ساڵی 1920 ی میلادیدا بڵاو بوویەوە پێی وایە پەیامی ئەڵمانی بەرگریکردنە لە سنووری ژیانی ئەوروپی لە بەرەو ڕووبەڕووبوونەوەی ئاسیا و ڕەگەزە ڕەنگاو ڕەنگەکاندا. حەوتەم جیاکاری ڕەگەزی. دیاردەیەکی دیکەی بۆگەنی سەردەمی ڕەگەزپەرستی ئەوروپا دیاردەی جیاکاری ڕەگەزیە. جا پاش سەرهەڵدانی زانستی ڕەگەز دۆزی چەند دەستەواژەیەک دەرکەوتن وەک دەستەڵاتداری پیاوی سپی و پیسی ڕەگەزی زەرد. ئەم دەستەواژانە لەنێو گەلاندا دەوترانەوە. ئیسپانەکانیش لەو بوارەدا پێشڕەو بوون و زانا و بیریارەکانیان خراپی هەڵسوکەوتی هێندە دانیشتووانەکانی ئەمریکای باشووریان هێنابوونە پێش چاو. وایان نیشان دەدا هەڵسوکەوتیان نامرۆییە، چونکە ئەوانە ڕەگەزێکی بە بنەڕەت نامرۆیین. ڕەگەزە ئەوروپییەکانی دیکەش کە کۆچیان کرد بۆ ئەمریکای باکوور وەک ئیسپانییەکان. هەروەها ئەو سپی پێستانەی بەرەو ئوستڕالیا کشان ئیشیان کرد لەسەر لەناوبردنی ڕەگەزە بنەڕەتییەکان. ئەگەر تا ئەمڕۆش ئەو دانیشتووانانە لە کیشوەری ئوستڕالیادا شوێنەوارێکیان ماوە لەبەر ئەوەیە لەبەر سەختی ڕێگەی هاتوچۆ لە قۆناغی یەکەمدا دەستی سپی پێستەکانیان پێ نەگەیشتووە، بەڵام سپییەکان توانیان دانیشتووانی دوورگەی تەمانیا ڕیشەکێش بکەن و یەک کەسیشیان لێ نەمایەوە، ئیدی بە ڕەگەزی هەڵوەشاوە و لەناوچوو ئاماژەیان بۆ دەکرا. لە ئەمریکاش هاوسەرگیری نێوان سپی و ڕەش لە هەموو ولایەتەکانی باشوور و 12 ولایەتی باکووریشدا قەدەغە بوو. پەیوەندییەکانی نێوان هەردوولا لە ساڵی 1890 ی میلادی تاکوو 1910 ی میلادی خراپ بوو تا ئەوەی دەڵێن زۆر خراپتر بوو لە پێش لە کارخستنی کۆیلەگەرایی. دوژمنایەتی توند بوویەوە تا ئەوەی هەندێکیان هاواریان دەکرد ڕەشپێستەکان لە نەوەی مرۆڤ نین. هەندێکی دی پێشنیاریان دەکرد تا هەرچی ڕەشپێستە لەناو ببرێت، کاتێک 450 کۆیلەی موسڵمانی ناو ئەمریکا و وێرایان لە لائیحەکانی هەڵبژاردندا ناونووس بکەن. سپییەکان ڕێیان نەدەدا خۆراک بۆ منداڵەکانیان بکڕن هەروەک ئەوانە نەیاندەتوانی گاز بۆ ماڵەکانیان و بەنزین بۆ سەیارەکانیان بکڕن. لە باشووری ئەفریقیاش چیڕۆکی جیاکاری ڕەگەزی تێدا توند بوو، ڕوونتر لەوەی پێویستی بە خستنەڕوو یان وردەکاری بکات، هێندە بەسە کە بنەما و فەلسەفەی دەستەڵاتی بریتی بوو لە جیاکاری. بەڵام بەشی نامۆی نێو چیڕۆکی جیاکاری ڕەگەزی لە جیهاندا ئەوەیە کە ئەو ڕەشانە هەرچەندە بچوونایەتە ناو ئایینی سپییەکانەوە هێشتا هیچ گۆڕانێک لە تێڕوانینی سپی بۆ ڕەشەکان بەدی نەدەکرا چونکە ڕەشە سەرکەوتووەکان هیچ یەکسانیەکیان لەگەڵ برا سپیە ئەوروپیەکانیاندا نەبوو نە لە دەوڵەت و نە لە کڵێسادا هەرچەندە هاوارێکی ناڕەزایی بەرامبەر سیاسەتی جیاکاری ڕەگەزی هەبوو بەڵام دەستەیەک لە ڕێبەرە هۆڵەندیەکان بێلایەن لەو پرسەدا وەستان و دەرگای کڵێسا گەورەکانی ئەفریقیایان لە ڕووی مەسیحیە ڕەشپێستەکاندا داخست. توینبی جەخت لەوە دەکاتەوە کە دیارترین کیناییەک ڕێگەی نێو کۆمەڵگەی پرۆستانتی ئەوروپیت بۆ ئاسان دەکات ڕەنگی دەموچاوە، ئەگەر قەدەرت وابوو ڕەنگگاڵین بیت ئەوە کەسێکی نەخوازراوی هەرچەندە توانای عەقڵیشت هەبێت. ماڵکۆڵمی ڕێبەری زەنجیش کۆیلەکان دەڵێت، خێرا خەڵکی دەرگات لە ڕوودا دادەخەن و هێندە بڵێیت زەنجیم دەبێتە داوی دەستیان بەبێ ئەوەی بڕواننە ئەو لێهاتووەی هەتە، تەنانەت ئەگەر دەرچووی زانکۆی هارفاردیش بیت. هەشتەم، بزووتنەوەی نەتەوایەتی وەک دەستکەوتێکی کۆمەڵە هۆکارێکی سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی. نەتەوایەتی وەک دیاردەیەکی ڕەگەزپەرستی دیکەی دیاردەکانی سەردەمی ڕەگەزپەرستی نێو ئەوروپا دەرکەوت، لە پێش هەموو ئەو هۆکارانەدا داڕمانی کڵێسا و نەمانی بیری جیهانیەتی ئەوروپا و دەرکەوتنی زمانە نەتەوەییەکان بوو بەو جۆرەی کە پێشتر بۆمان ڕوون بوویەوە. جا دوای ئەوەی خواستە پاپاییەکان لە کارگێڕی کاتی جیهانی مەسیحیدا داکەوتن، مۆرکی نەتەوایەتی ناوچەکان بە ڕوونی لە فەڕەنسا و ئینگلەکتەڕادا دەرکەوت. جۆن مامۆستا هامرتن دەڵێت، لە ئەنجامی ئەو هێزانەی بزوتنەوەی چاکسازی ئایینی و بزوتنەوەی زیندووکردنەوەی زانستەکان دەریاندان، یاسا نەتەوەییەکان بەرە بەرە شوێنی ئەو سیستەمانەیان گرتنەوە کە لە سەدەکانی ناوەڕاستدا هەبوون. هەروەک جەنگە گاڵتەجاڕییەکانی ناپڵیۆن بەرامبەر بە گەلانی ئەوروپا و باکووری ئەفریقیا ڕۆڵیان هەبوو لە بەدیارخستنی هەستی نەتەوەیی لایەن و نەتەوایەتی بەردەوام بەرەو سەر هەڵدەزنی و ڕۆشنبیری و زانستە ڕەگەزییەکان لە لایەک و گیانی ئیستیعماریش لە لایەکی دیکەوە و نەبوونی بیری ئایینیش لە لایەنی سێیەمەوە. گەشەیان پێدەدات تا ئەوەی جەنگی جیهانی یەکەم کۆتایی پێهات و دەوڵەتی عوسمانی ڕووخا. بەوە کۆتا هێمای سیاسی جیهانیەتی لەسەر زەویدا کەوت و لە مەیدانی مرۆییدا کەست بەدی نەدەکرد بەرگری لێ بکات جگە لە چەند هاوار و بانگەواز و بیرێک نەبێت کە لە کێشی نێودەوڵەتیاندا لە سنووری هەست تێپەڕ نەدەبوون و نەدەگەیشتنە ئاستی هێزی کاریگەری ڕامیاری. نۆیەم نازیەت و شۆڤینیەت. دەمارگیری ئەوروپی گەیشتە ئەوپەڕ کاتێک هێزەکانی خۆی کۆکردەوە و قوڕسایی خۆی خستە سەر گۆڕینی هەموو ئەو دیاردە ڕەگەزپەرستانە لە سیاسەت و کۆمەڵناسی و ڕۆشنبیری و زانستدا هەن تا تەواو چڕیان بکاتەوە بۆ نێو دەمارگیری ڕەگەزی خۆی. ئەویش ئەو نازیەتە بوو کە ئەوپەڕی لوتکەی ڕەگەزپەرستی نێو جیهان بوو. هیتلەر لە کتێبەکەیدا خەباتی من بیرە ڕەگەزپەرستیەکانی خۆی دەخاتە ڕوو. دەکرێت چەند قسەیەکی بە پوختی وەربگرین. ئەو دەڵێت. چی ژیاری مرۆیی دەبینیت لە بنەڕەتدا دەگەڕێتەوە بۆ بەرهەمی چاڵاکی ئاری داهێنەر. ئاری تا ئەمڕۆش چرای خودایە و ڕێی بەردەم مرۆڤ ڕووناک دەکاتەوە و ئەو لێهاتوویەی خوا پێی تایبەت کردووە لە تەوێڵی ڕووناکیەوە دەردەچێت. هەر ئەو بوو دەرگای ڕێگاکانی مەعریفەی لە بەردەم مرۆڤدا کردەوە تا بۆ چەند سەدەیەک بیکاتە گەورەی هەموو بوون بەرامبەر ڕەگەزەکانی دیکە هەڵوێستی خۆی دەستنیشان دەکات و دەڵێت. سروشتیش پێچەوانەی تێکەڵکردنی ڕەگەزەکانە، چونکە ئەو تێکەڵکردنە مرۆڤ بەرەو دواوە دەگێڕێتەوە، بنیاتنانی ژیارەکان ئەوە دەخوازێت ئەو ڕەگەزە دواکەوتوانەی لە شوێن داهاتە مادییەکاندان بەکار بهێندرێن ژیارە مرۆیە کەمینەکان پشتیان دەبەست بە بەکارهێنانی گەلە وەزعییەکان پێش ئەوەی پشت ببەستن بە بەکارهێنانی ئاژەڵان. ئەو پێی وایە ڕۆڵی هەرە بەهێز دەکرێت زاڵ بێت و ناکرێت تێکەڵ بە لاواز ببێت، دەوڵەتیش بە دەزگایەکی ڕەگەزی دەناسێنێ. بێگومان ئەو دید و بیرانەی هیتلەر شارێکن بۆ داروینیزمی نوێ وەک ئان پۆڵک ڕایدەگەیەنێت بەڕاستی ئەم دروستکراوە نامۆیە بە بیرە کڵپەسپێنە ڕەگەزپەرستیەکانی ئاگری جەنگی جیهانی دووەمی کردەوە لە جەنگدا تەنها شەش ملیۆن جولەکە کوژران. بە پێی هەندێ سەرژمێری یان مەزندە مرۆڤایەتی پێی وابوو بە مردنی هیتلەر کۆتایی بە قۆناغ و دەمی ڕەگەز پەرستی نێو مێژووی نوێ دێت. بەڵام ئەم ئەنجامە پڕ ژان و خەفەتەی تایبەتمەندانی ڕێکخراوی یونسکۆ پێی گەیشتن ئاماژە بەوە دەدات ئەو دیدە تێڕوانینێکی بەرتەسکە، چونکە زاڵبوونی ڕەگەزی لە زۆرینەی سپی پێستەکان ڕیشەی داکوتاوە و خۆیان بە گەورەتر و بەڕێزتر دەزانن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کەوتنی گەورە، لاپەڕە 183. پاش کۆتایی جەنگی جیهانی دووەم لە جیهاندا بە شێوەی ڕەسمی و جەماوەریش هاواری پاکتاوکردنی ڕەگەزپەرستی و هەموو هەواداریەکی ئەو بیرە بە میراتی ڕۆشنبیری و سیاسی و جەماوەریش هوتاری پاکتاوکردنی ڕەگەزپەرستی و هەموو هەواداریەکی ئەو بیرە بە میراتی ڕۆشنبیری و سیاسی و کۆمەڵایەتیەوە بەرز بوویەوە. بۆیە دامەزراندنی دەستەی نەتەوە یەکگرتووەکان ڕاگەیاندرا و ڕاگەیاندنی جیهانی مافی مرۆڤ دەرچوو کە دەڵێت مرۆڤەکان بە ئازادی و یەکسانی لە دایک دەبن. چەندین دەستەی نێودەوڵەتی ئەرکی پاکتاوکردنی شوێنەواری ڕەگەزپەرستیان لە جیهاندا گرتە ئەستۆ و ئیمزای ڕێکەوتنەکەش کرا تا هەموو شێوەکانی جیاکاری ڕەگەزی لاببرێن. لە هەموو شوێنێک هاوار بۆ بیری مرۆڤگەراییەکی جیهانی کرا تا شوێنی نەتەوایەتی دەمارگیری بگرێتەوە. ئەوروپا بەو ئاڕاستەیە چوو. بەڵام شتەکە لەمەدا مرۆیی نەبوو بەڵکو ئەویش تووشی دەردی ڕەگەز پەرستی بووبوو ئەوروپا لە جیاتی ئەوەی ڕەگەز پەرستیەکەی فڕێ بداتە ناو دەریاوە فڕێی داوە ناو وڵاتی جیهانی سێیەم و ڕایگەیاند ئەمە بە پێی دڵسۆزی دیاردەیەکی گران بەهایە هەر وەک ئەوەی دەرمانی ژەهراوی و شمەکی خراپ بنێریت وابوو. جا لە وڵاتانی عارەبیدا بەریتانیا جامیعەی عارەبی دامەزراند و ئەمریکاش پڕۆژەیەکی ئامادەکرد تا زنجیرە کودەتایەکی نەتەوەیی سۆشیالیستی ڕووبدەن. بەوە ناتەوایەتی عارەبی شێوەیەکی هزری و ئاڕاستەی ڕۆشنبیری وەرگرت دوای ئەوەی پێشتر تەنها هەستێکی سادە و ساکاری بوو. لە ناوچەی دڵیشدا قەوارەی ڕەگەزپەرستی سەهیۆنی دانرا کە بارێکی بەسەر ناوچەکەدا دەسەپاند و ڕەوایی دەدا بە بیری عارەبی تا وەک ئاڕاستەیەکی سیاسی هزری هەبێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی دووەم، سەردەمی چاکسازی ئایینی، لاپەڕە 184. لە ئەوروپا لە سەرەتاکانی سەدەی شازدەی میلادیدا دوو ڕووداوی گەورە ڕوویاندا کە کاریگەری ڕوون و بەهێزیان هەبوو لە مێژووی ئەوروپا و ڕۆژئاوادا بە گشتی. ئەوانیش بریتی بوون لە، یەکەم، زۆرێک لە سەرکردەکانی ئەوروپا پەیوەندی خزمایەتیان بەست، ئەمە بوو بەهۆی یەکخستنی میرنشینەکانیان لە ڕێگەی میراتیەوە تا ئەوەی کە دەگەینە لای ئیمپڕاتۆر شاڕلی پێنجەم دەبینین فەرمانڕەوایەتی ئیمپڕاتۆریەتێکی کردووە کە دوای ڕووخانی ئیمپڕاتۆریەتەکەی شارلەمان تا ئەو کاتەی شتی وا نەبووە. بەڵکو ئیسپانیا و ئیتاڵیا و داگیرکەرەکانی ئیسپانیا لە پشت دەریاکانەوە لە نێو سنوورە فراوانەکەیدا بوون. دووەم، بەرپابوونی شۆڕشێکی ئاینی لە ئیمپڕاتۆریەتەکەی شارلەماندا کە کەسی ئاینی ناو ڕۆژئاوای ڕاماڵی و مەزهەبی پرۆستانتی هێنایە کایە کە تا ئێستاش لە زۆربەی بەشەکانیدا زاڵە. مەبەستمان لەم باسەدا ئەوەیە شتێک لەسەر هەڵدان و گەشەسەندنی ئیمپڕاتۆریەتەکەی شارلەمان و ئەو پێشەکیە ڕامیاریانەی بزانین کە ڕێخۆشکەر بوون بۆ شۆڕشی ئاینی. پێش ئەوەی چیڕۆکی ژن و ژنخوازی نێوان پاشایانی ئەوروپا بگێڕینەوە پێویستە چاوێک بگێڕین بە بنەماڵەی هۆبسبۆرگدا کە شارلەمان سەر بەوان بوو، پاشان هۆکاری سەرهەڵدانی ئیسپانیا و چوونە نێوەندی ڕکەبەری نێودەوڵەتی ڕۆژئاوایی لێک بدەینەوە. ڕۆدۆڵف یەکەمین کەسی ناسراوی بنەماڵەی هۆبسبۆرگ بوو کە لە ساڵی 1273 میلادیدا وەک ئیمپڕاتۆر هەڵبژێردرا و دەستی گرت بەسەر دۆقی نەمسا و دۆقی ستیریادا و لە دوای خۆی ئەو دەسەڵاتەی بەجێهێشت کە چاکترین هۆی بەرزی و شانازی بنەماڵەی هۆبسبۆرگ بوو هەردەم پشتیان پێدەبەست. نەوەیەک بەسەر مردنی ڕۆدۆڵفدا تێنەپەڕی تا ئەوەی سەرکردەکانی ئەڵمانیا ئیمپڕاتۆری خۆیان لە فەرمانڕەوایانی ناوچە نەمساوییەکانی هەڵبژارد، بەوە ئەو پێگەیە لە هۆبسبۆرگەکاندا بەرتەسک بوویەوە و ئەوانیش هێندەی گرنگیان بە ماڵ و سامان و سەروەتی تایبەتی خۆیان دەدا، هێندە گرنگیان بە ئیمپڕاتۆریەت نەدەدا. بەوە ناوی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی پیرۆز بوو بە خەیاڵێک کە هیچ ڕاستییەکی نەبێت. ڤۆڵتێر ڕاست دەڵێت کە لەبارەیەوە دەڵێت، ئەوە ئیمپڕاتۆریەت و ڕۆمانی و پیرۆزیش نییە. کاتێک کە مەکسیملیانی یەکەم لە سەرەتاکانی سەدەی شازدەدا بوو بە ئیمپڕاتۆر، کچی شارلی پاشای بەرگ نمایی بە هاوسەر گرت بەمە زەویە نزمەکان و بەلجیکا و چەند بەشێکی فەڕەنسای ڕۆژهەڵاتی تا نەمسا کەوتە ژێر ئیمپڕاتۆریەتەکەی. پاشان کوڕەکەی کە میراتگری دەسەڵاتی بوو فلیپ کچە میراتگری کورسی دەسەڵاتی ئیسپانی بە میرات گرت، بەمە دەسەڵاتی هۆپسبۆرگ چەند بەرامبەر زیاد بوو. ئەرکی سەر شانمانە کەمێک ڕوومان بەرەو ئیسپانیا وەرچەرخێنین تا بزانین لەژێر دەستی موسڵماناندا لەماوەی دەسەڵاتیان لە ئیسپانیا چی بەو وڵاتە هات. فەتحی ئیسلامی بۆ وڵاتی ئەندەلوس ڕێڕەوی مێژووی ئەو وڵاتەی گۆڕی و وایلێکرد لە مێژووی هەموو گەلانی دیکەی ئەوروپی جیاواز بێت. لە یەکەمین ئەنجامەکانی بریتی بوو لە گۆڕینی بەشێکی گەورەی دانیشتوان بۆ ئایینی ئیسلامی و بەهۆی ئیسلامەوە ئیسپانیا گەیشتە پلەیەکی باڵای پێشکەوتن لە ماوەی سەدەی دەیەمدا. لەو سەدەیەدا ئەوروپا نغرۆی نێو تاریکایی نەزانی و پشێوی دەرەبەگایەتی بووبوو. لەو ڕۆژانەدا شاری ئاشتی پێگەیشت و خەڵکی ئەندەلوس بە قوت و عەرەب و بە بەربەرە و تێکەڵبوون و کشتوکاڵ و بازرگانی و پیشەسازی زۆر بە خێرایی بەرەو پێشکەوتنی برد و زانست گەشەی سەند و خونچەی هونەر کرایەوە و دەنگی شاعیران و گۆرانیبێژان بەدەرکەوت و کۆشکە بەرز و ڕازاوەکان بە نەخش و نیگاری جوان هەیکەلی بەرزەوە دەرکەوتن و ئاوکێشی تیاندا ئەنجام درا و لە بوارە جیاجیاکانی شیعر و فەلسەفە و ئەدەبدا قسە ئاڵوگۆڕ دەکرا. قورتوبە ژمارەی دانیشتوانی گەیشتە نیو ملوێن کەس، لە هەموو لایەکەوە زانکۆ و کۆشکی پاشایەتی هەبوو پڕ بوو لە مزگەوت و ژمارەی مزگەوتەکانی 4000 مزگەوت بوون، ئەمە لەگەڵ منارە بەرز و ڕاوەستاوەکانیدا. ژمارەی حەمامە گشتییەکانی 300 حەمام یان زیاتر بوون، لەو ماوەیەدا قورتوبە لە گەورەترین شارەکانی جیهان بوو ئەگەر یەکەمین شاری گەورەی جیهان نەبووبێت. تێیدا هەزاران خوێندکار دەبیندران کە لە بەشە جیاجیاکانەوە بۆ وەرگرتنی زانست هاتبوونە ئەوێ. کەسێک کە چەندین کاتژمێر لە دەرەوەی شاردا ڕێی دەبڕی هێشتا تیشک و ڕووناکی قورتوبە ڕێی بۆ ڕووناک دەکردەوە. ئیدی پایتەختی ئەندەلوس وەک ڕووناکییەکی ناو جەرگەی تاریکایی وابوو. تاریکایی ئەو تاریکایی شەو و تاریکایی نەزانی و ئەو خوڕافانەی کۆمەڵگای بەربەری ئەوڕوپی گرتبوویەوە. لەو ماوەیەدا زانستەکانی ئەوروپا لە دەماغی تەسکی پیاوانێکی ئاینیدا بەرتەسک بووبوویەوە لە کاتێکدا ئەوانە خوێندنەوە و نووسینیان باش نەدەزانی. بەڵام ئەو شارە پڕشنگدار و ڕازاوەیە سەت ساڵ زیاتر نەژیا تا ئەوەی لە نیوەی سەدەی یازدەیەمی میلادیدا خیلافەتی قورتوبە ڕووخا و وڵات شلۆقی تێکەوت و بەربەرەکانی ئەفریقیا شاڵاویان بردە سەر و دواتر چەرمەسەری یەک لە دوای یەک ڕووی کردە ئەندەلوس. پاشان مەسیحییەکان لە باکوور خۆیان ئامادە دەکرد تا نیمچە دوورگە بۆ جاری دووەم بگرن، جا هەر لە ساڵی هەزاری میلادیەوە چەند شانشینێکی بچووک لە باکووری ئیسپانیا دامەزران وەک قشتاڵە و ناڤار و ئارگۆن یەکەمیان لە هەموویان بەهێزتر بوو. بۆیە لەگەڵ موسوڵماناندا جەنگا و لە ساڵی 1075 میلادیدا تیڵتیڵەی گرت. ئارکۆنیش ناوچەی خۆی بە گرتنی بەرشلۆنە و دۆڵی ئەبڕوا فراوان کرد. هەر کە ساڵی 1250 ی میلادی هان قشتاڵە دەستەڵاتی خۆی بەسەر باشووردا سەپاند و قورتوبە کەوتە نێو بازنەی دەستەڵاتیەوە، دوای ئەوە مەغریبیەکان ماوەی 200 ساڵ لە ناوچەی شاخاوی غەڕناتە لە نیمچە دوورگەدا مانەوە. قشتاڵە لەو ماوەیەدا سەرقاڵی بارگرژی ناوخۆیی خۆی بوو و جەنگی نێوانیان ڕووی لە توندی کرد. بەڵام وا ڕوویدا لە ساڵی 1469 ی میلادیدا ئیزابێلا شاژنی قشتاڵە هاوسەرگیری لەگەڵ فریدناندی بەرپرسی ئارگۆن ئەنجامدا، لەم یەکیەتیەوە هێزێک پێکهات کە ناوێکی گەورەی بۆ ئیسپانیا پەیدا کرد لەنێو وڵاتاندا تا ئەوەی بوو بە بەهێزترین دەوڵەتی جەنگی ئەو کاتی ناو ئەوروپا. فردیناند و ژنەکەشی لە یەکەم ڕۆژی هاوسەرگیریانەوە جەنگی دژ بە موسڵمانان و گرتنی نیمچە دوورگەیان لە ئەستۆی خۆیان گرت. لە ساڵی 1492 ی میلادیدا غەرناتە کەوتە دەستیان و کلیلەکانی کۆشکی سووریان کەوتە دەست، ئەو کۆشکە لەو پەڕی بەرزی بنیادی ئیسلامیدا بوو، بەو جۆرە ئەستێرەی موسڵمانان لە ئەندەلوس کەوتە خوارەوە و تەنها چەند یادگارییەکی شێوە خەیاڵیان بۆ مایەوە و بیسەر کە دەیبیست وەک خەیاڵ دێتە پێش چاوی. لە هەمان ئەو ساڵەی تێیدا غەرناتە کەوت کۆڵۆمبس ئەمریکای دۆزیەوە، بەمە دەرگایەک بۆ ئیسپانیا کرایەوە کە لەوێوە خەزێنەی زێڕ و زێوی بێسنووری کۆدەکردەوە ئیدی پیاوە ستەمکارەکانی وەک گۆرتیز و بزراو کەوتنە ستەم لە خەڵکی مەکسیک و پیرو و ماڵ و سامانیان بردن و دەیانناردنەوە بۆ ئیسپانیای وڵاتیان. بەهۆی ئەو سامانەی کە لە جیهانی نوێوە دەیهێنا وایکرد لە ئەوروپادا پایەیەکی دیار و بەرچاوی هەبێت. بەڵام وڵات لەبەر بەخت خراپی خۆی چاکترین کەسەکانی لەدەستدا، ئەوانەی زیاترین چاڵاکیان هەبوو کە بریتی بوون لە عەرەب و جولەکە، ئەوانە چاکترین ڕەشە گەزی بەرهەمهێنی نیمچە دوورگە بوون، بەڵام مەسیحییەکان زۆر بە تووندی دەیانچەوساندنەوە. ئیزابێلایش دادگاکانی پشکنینی گێڕایەوە و هەر کەسێ بکەوتایە دەست بە بیانووی ملهوڕی دەیکوشت یان دەیسووتاند. سەدەیەکیش بەسەر مردنیدا تێنەپەڕی تا ئەوەی کۆتا موسوڵمانان لە وڵاتەدا دەرکرا کە پێشتر بە چەند نەوەیەک ئینجا بنیادیان نابوو. بە چوونی موسوڵمانەکان چاکترین ڕەگەزی کار نەما و بزوتنەوەی ئابووری پەکی کەوت و تا ماوەیەکی زۆر هۆشی بە بەرخۆیدا نەهاتەوە. وتمان ئیمپڕاتۆر مەکسیملیان کچی فلیپی میراتگری کورسی فەردنیاند و ئیزابێلای هێنا، بەڵام فلیپیش پاش لە دایک بوونی شارلی کوڕی بە چەند ساڵێک دوای ئەوە مرد. ژنەکەیشی دوای مردنی تێکچوو. بەوە شارلی کوڕی و نەوەی مەکسیملیان نیازی کورسی دەسەڵاتی ئیسپانیا و تاجی ئیمپڕاتۆریشی هەبووە. ئەو ئاواتەشی هاتە دی کاتێک لە ساڵی 1516 ی میلادیدا ماکسیملیانی باپیری مرد. شارل لەو ماوەیەدا گەنجێکی 16 ساڵ بوو، لە منداڵیشەوە لە زەویە نزمەکاندا گەورە بووبوو، بۆیە زمانی ئیسپانی بە باشی نەدەزانی یان دەروونی ئیسپانییەکانی نەدەناسی، بەرەو هەر کوێ بڕۆشتایە هەستی بە کەنارگیری خۆی دەکرد. خێرا گومان و گورزی بەرهەڵستکاری لە هەموو میرنشینە ئیسپانییەکاندا ڕووی تێکرد. چونکە ئیسپانیا وڵاتێکی یەکگرتوو نەبوو هەر بەشێکی وڵاتەکەش داوای دەکرد دان بە مافە تایبەتییەکانیدا بنرێت و ئەو چاکسازییانەش کە دەیەوێت ئەنجام بدرێن. پێش ئەوەی دان بە پاشایەتی شارڵدا بنێت. کاتێک شای گەنج هەوڵیدا دەستەڵاتی خۆی لە وڵاتی ئیسپانیا بەهێز بکات تا نازناوێکی گەورەی دەستکەوت کە ڕۆڵی زیاتر دەکرد. ئەویش نازناوی ئەو ئیمپڕاتۆریەتە بوو کە مەکسیملیان هەوڵی بۆ دەدا تا دوای خۆی بۆ نەوەکەی بێت. سەرکردەکانی ئەڵمانیا شارلیان وەک ئیمپراتۆر هەڵبژارد، تەمەنی ئەوکاتی 20 ساڵ بوون لە فرانسوای یەکەمی پاشای فەڕەنساش بەرزترینیان ڕاگرت، بەمە بە ئیمپراتۆر شارلی پێنجەم یان شارلەمان ناو دەبرا. شارل کە هات بۆ وڵاتی نوێی هیچی لێ نەدەزانی. تەنانەت ئەو زمانەی کە هەرگیز فێری نەبووبوو. دەستەڵاتیشی کە دەستی پێکرد شەپۆلی چاکسازی ئاینی تێدا دەرکەوت. بۆیە بە درێژایی ژیانی تووشی هیلاکی کرد و گرفت لە دوای گرفت دەهاتە ڕێی. ئەگەر بمانەوێت لەو جەنگە تێگەین کە بە درێژایی ماوەی دەسەڵاتی شارلی پێنجەم هەڵگیرسابوو، پێویستە لایەک بکەینەوە بەلای ئەو کێشانەدا کە جێی ململانێی نێوان هاوڕێ پاشاکانی بوون پێش ئەوەی بێتە سەر کورسی دەستەڵات. یەکەم باس و خواسیش کێشەی ئیتاڵیا بوو کە بە ماوەیەکی کورت بوو بە مەیدانێکی جەنگی وڵاتانی ئەوروپا لە ئیسپانیا و فەڕەنسا و ئەڵمانیا. شارلی هەشتەمی پاشای فەڕەنسا 1483 ی میلادی تاکو 1498 ی میلادی پیاوێکی دانەنابوو تا بتوانێت مافی تەواو بە بارودۆخەکان بدات، بەڵکو هەر لە یەکەم ڕۆژیەوە چاوی بڕیە گرتنی قوستەنتینیە و هێرش بردنە سەر تورکەکان، بۆ بەدیهێنانی ئەو ئاواتەشی بڕیاریدا سەرکردایەتی سوپاکەی بەرەو ئیتاڵیا بکات و دەستبگرێت بەسەر ناپۆڵیدا. ئەو بانگەشەی ئەوەی دەکرد ناپۆڵی بە میرات لە باوکی وەرگرتووە، ئەوکات لەژێر دەسەڵاتی بنەماڵەی ئاراگۆندا بووە. ئەوەی یارمەتیدا ئەو ئاواتەی بێتەدی پشێوی باری سیاسی ناو ئیتاڵیا و دابەشبوونی وڵات و پێکدادانی تووندی نێوان دەوڵەتە بچووکەکانی بوو. لە ئیتاڵیا هێزێک نەبوو ڕێ لە هاتنەناوی بیانی بۆ ناو وڵات بگرێت و یەکێتی نێوان بەشەکانی بەدی بهێنێت. لە ساڵی 1492 ی میلادیدا لۆرینزۆی پاشای فلۆڕەنسا لە بنەماڵەی مەدیتشی مرد، ئەو بەهێزترین کەسێک بوو کە توانی بە تەواوەتی هەوڵبدات بۆ یەکخستنی وڵات، دوای مردنی شوێنەکەی چۆڵ بوو تا لە فلۆڕەنسا پیاوێکی ئاینی بەناوی سافونارولا شوێنی گرتەوە، لەناو خەڵکدا وتاری دەدا و بانگەوازی پێغەمبەرایەتی دەکرد و هەڕەشەی خراپەیەکی تووندی ئەو بارگرژیانەی دووچاری بەشەکانی وڵات بوون تووشی وڵات ببێت. کاتێک سافونارولا هەواڵی هاتنی پاشا ئەفرەنسی 20 کە هاتبوو هێرش بێنێتە سەر وڵات، پێشینەکەی خۆی دووپات کردەوە و وتی. ئەوە ئەو خراپە چاوەڕوان کراوە بوو. کاتێک شارل لە شاری فلۆڕەنسا نزیک بوویەوە خەڵکەکەی لە دژی بنەماڵەی مەدیتشی ڕاپەڕین و هێرشیان بردە سەر کۆشکەکانی و سێ کوڕەکەی لۆرینزۆیان دەرکردن. بەوە سافونارولا بوو بە تاکە کەسێک کە چاوەکان ڕووی تێ بکەن. شارل پێش ئەوەی بێتە ناو شارەکە سافونارولا دەرفەتی پێدا، بەڵام فلوڕەنسییەکان بە شێوەی بێزراوی ناڕەزایی بوون و پێیان وت کە ڕازی نین وەک داگیرکەرێک بۆ ماوەیەکی زۆر لە شارەکەیاندا بمێنێتەوە. بۆیە پاش هەفتەیەک بە سوپاکەیەوە پاشەکشەی کرد و بەرەو باشوور چوو تا بیگرێت. هێزی دووەم کە شارل لە هەڵمەتی ئیتاڵیا بەرەو ڕووی بوویەوە هێزی پاپا بوو کە ناڕازی بوو بە بوونی سەربازگەی فاڕەنسی لە پاڵیدا و لێی دەترسا، بەڵام پاپا نەیدەتوانی بەرامبەر ئەو سوپا زۆرە بوەستێتن بۆیە بە جێی هێشت و بەرەو باشوور ڕووەو ناپۆڵی کشا. شارل لە سەرەتادا سەرکەوتنێکی دیاری بەدەست هێنا و خێرا ناپۆڵی کەوتە دەستی، بەڵام جوانی سەرکەشی و ڕازاوەیی ئیتاڵیا سوپاکەی لەناو برد، دوژمنانی توانیان یەک بگرن، فرەدنیناندی پاشای ئەراگۆن نەیدەتوانی شارل ببینێت لە نزیک سەقلیەی ژێر دەستیدایە و دەترسا دەستی بەسەردا بگرێت. هەروەک مەکسیملیان ڕازی نەبوو ئیتاڵیا بکەوێتە ژێردەستی پاشایانی فەڕەنسا. لە باری لەو جۆرەدا شارل دەیویست ڕۆژێک زووتر بگەڕێتەوە بۆ وڵاتی خۆی و ڕووی وەرچەرخاند و سوپاکەشی بە دوایدا گەڕانەوە و ئەوەی لە دەروونی خۆیدا هێشتەوە کە لەو هەڵمەتەیدا شکستی نەخواردووە و جگە لە جەنگێکدا نەبێت لە کاتی گەڕانەوەی لەو وڵاتەی کە دەیویست بیگرێت. هەڵمەتەکەی شارل بۆ سەر ئیتاڵیا هەر لە یەکەم هەنگاویەوە ناگرنگ بوو، بەڵام کاریگەرییەکی گەورە بوو. ئەو هەڵمەتە دەوڵەتانی ئەوروپای لە لاوازی هەستی نەتەوەیی لای ئیتاڵیا بێدار کردەوە، ئەوەش چاوچنۆکی ئەو دەوڵەتانەی بزوان تا داگیری بکەن. بۆیە تا نیوەی سەدەی نۆزدەیەمی ملکەچی دەسەڵاتە بیانییەکان بوو، بەتایبەت ئیسپانیا و نەمسا. ئەویش هۆکار بوو بۆ گواستنەوەی بزووتنەوەی ڕێنسانس لە ئیتاڵیاوە بۆ باکووری ئەوروپا. چونکە فەرەنسیەکان لە ماوەی مانەوەیان لەوێ فێری ئاستی هونەری ئیتاڵی و ڕۆشنبیری ئیتاڵی بوون و تۆی ڕێنسانسیان لە ئیتاڵیاوە بۆ باکوور هەڵگرت و هەرگیز بۆی نەگەڕانەوە. بێگومان لێرەدا چەند هەوڵێکی گەورە هەن کە فەڕەنسیەکان لە چەسپاندنی جێ پێیان لە میلاندا خستیانە گەڕ، هێندە بەسە بڵێین شارلی هەشتەم پاش گەشتەکەی ئیتاڵیای هێندەی نەبرد مرد و لویسی دوازدەیەم شوێنی گرتەوە و داوای دۆقیەی میلانی دەکرد لە باکورن، بەڵام فرۆشتنی بە فریندناندی پاشای ئەراگۆن و ناپۆڵی لە باشور، بەڵام شکستی خوارد و بەهۆی دژایەتی پاپا بۆی هیچی دەست نەکەوت. لە ساڵی 1515 ی میلادیدا گەنجێکی 20 ساڵە هاتە سەر کورسی دەسەڵاتی فەڕەنسا و قەدەری وابوو دوای ماوەیەکی کەم بێتە یەک لە ناودارترین پاشاکانی فەڕەنسا. ئەو گەنجە نەرمونیان و سەرقاڵی هونەر و پیاوانی هونەری بوو، گرنگی بە زانست و ئەدەب دەدا و زۆر سەرقاڵی بینای جوان و بنیاتنانیان بوو. فرانسۆ بە سەرکەوتنێکی دیار لە هەڵمەتێکیدا بۆ ئیتاڵیا دەستی بە دەستدەڵاتداری خۆی کرد، ئەو بە سوارەکانیەوە لە ڕێگەیەکەوە کە کەس بڕوای نەبوو ئەسپ پێیدا تێپەڕ بێت کەوتە ڕێ و سویسڕییەکانی تێکشکاند. سویسڕییەکان لە خزمەتی پاپادا بوون، پاشان میلانی گرت و بەدوای ئەوەشدا دەرگای دانوستان لەگەڵ پاپا لیۆی دەیەم کرایەوە و پاپا وەک دۆقی میلان دانی بە فرانسۆ دانا و ئەویش بەرامبەر بەوە دەستبەرداری فلۆڕەنسا بوو بۆ جاری دووەم فلۆڕەنسا گەڕایەوە دەست بنەماڵەی مەدیتشی. پاپا لیۆش سەر بەو بنەماڵەیە بوو. پاش چەند ساڵێک کۆماری فەڕەنسا دانینا بە دۆقیەی توسکانیدا و پێگەی گەورەی خۆی لە دەستدا و دوای ئەوە ئەو پێگەی بۆ نەگەڕایەوە. سەرەتای پەیوەندی دۆستایەتی نێوان هەردوو پاشای گەنجە فراشوا و شارڵل زاڵ بوون بەڵام چەندین هۆکار وای لێکرد پێکدا بدەن و زنجیرە جەنگێکی بێسنوور بەرپا بکەن. گرنگترین ئەو هۆکارانەش بریتین لە. یەک، فەڕەنسا دەکەوتە نێو هەردوو لەپی ئەڵمانیا و ناوچەکانی شارل لە باکوور و باشوور گەمارۆیان دابوو، سنووری سروشتی پێویستی ئاستی دەوڵەتیش قەرەبووی بۆ کردۆتەوە. دووەم، فەڕەنسا و ئەڵمانیا لە ململانێدا بوون لەسەر چەندین بەشێکی بەر کەندی، هەر کامیان بانگەشەی ئەوەی دەکرد مافی خاوەنداریەتی بۆ ئەوە و هیچ کام نەیاندەدایە دەست ئەوی دیکە. سێیەم، شارڵ پێی وابوو ئەو میلانی لە ماکسیملیانی باپیریەوە بە میرات وەرگرتووە، بەڵام پاشایانی فەڕەنسا لە پێناو ئەوەی لە دەستیاندا بمێنێتەوە سەربەخۆ مانەوە. ئەو هۆکارانە و هۆکاری دیکەی لەو جۆرە ژیانی هەردوو پاشای ڕکەبەر و هاوسەردەمەکانیان پڕ جەنگ کرد و هێزی هەردووکیان ماندوو و پەککەوتە بوون. ئاگری ئەو جەنگەی ئەو دوانە بەرپایان کرد 200 ساڵ دوای مردنیان بەردەوام بوو، ئاگرەکە توندتر بوویەوە و بە لەناوچوونی بنەماڵەی هۆپسبۆرگ و زاڵبوونی فەڕەنسا کۆتایی پێهات. شتێکی ئاسایی بوو هەر یەک لەو دوو پاشا ڕکەبەرە داوای یارمەتی لە پاشای ئینگلەکتەڕا بکەن. ئەویش گەنجێکی جوان و خۆشەویست بوو. کە هاتە سەر کورسی دەسەڵات تەمەنی 18 ساڵ بوو. بە هێنان و تەڵاق دانی ژنی زۆر ناوی دەرکردبوو. گەردیناڵ توماس و ولزی وەزیری کوشتی، ئەمەش کاتێک ژنی یەکەمی کیترین تارکۆنی تەڵاق دا. هنری لەو چیڕۆکەدا کە شارل و فەڕەنسوا پەیڕەویان دەکرد ڕۆڵێکی گرنگی بینی. ئەو نێوەندی پاراستنی هاوسەنگی نێوان دوو هێز و پاڵەوانی سێیەمی ڕۆمانەکە بوو. لە ساڵی 1520 ی میلادیدا شارل بەرەو ئەڵمانیا کەوتە ڕێ و تاجی ئیمپڕاتۆریەت لە ئەکس لاشیل چاوەڕوانی دەکرد. لە ڕێگەیدا بە ئینگلکتڕادا تێپەڕ بوو تا هنری هەشتەم بەلای خۆیدا ڕابکێشێت. بۆیە دیاری بە سەر وەزیر و گەردیناڵی ڕێنوێنی دولزی ڕژاند تا ڕەزامەندی ئەو بەدەست بهێنێت پاشان درێژەی بە ڕێی خۆیدا بەرەو ئەڵمانیا. لۆثەرکە بانگەوازی توندی شۆڕشی دژ بە پاپا دەکرد لەوێ چاوەڕوانی بوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەڵمانیا پێش چاکسازی ئاینی، لاپەڕە 193. ئەو شۆڕشە پرۆستانتیەی لە سەدەی شازدەدا ڕوویدا یەکەم شۆڕشی نەبوو بەڵکو پێش ئەوە شۆڕشی لە بنچینەکان لە باشووری فەڕەنسا و بوهیمیەکان هەبوو. بۆ بوهیمیەکان لە نووسینەکانی وکلفەوە سروشتیان وەردەگرت و لە نەریت و ئاکاریاندا لە کڵێسا جیابوون. کڵێسا بەهۆی دادگاکانی پشکنینی و بەندیخانە تاریکەکانی و کوشتن و سووتاندنی خەڵکەوە توانی ئاگری ئەو دوو شۆڕشە بگوژێنێتەوە. لەگەڵ ئەو تووندی و هێزەی کە کڵێسا پێوەی دەنازی بەڵام خەڵکی بۆی ڕوون بوویەوە کە ئیدی ئەوە نەما کە هەموو دانیشتوانی ڕۆژئاوای ئەوروپا ملکەچی دەستەڵاتی پاپا بن. مارتن لۆثەر لە ساڵی 1520 ی میلادیدا خوێنکارانی زانکۆی وتبرچی کۆکردەوە و بردنی بۆ دەرەوەی شار و لەوێ دەستوور و دروشمی کڵێسای سووتاند و بەوەش یاخیبوونی خۆی لە کڵێسا و پاپاش ڕاگەیاند، ئەویش بە سووتاندنی ئەو نووسراوەی پاپا دژ بە لۆثەر و ڕێنماییەکانی ئاڕاستەی کردبوو. خێرا لە بەشە جیاجیاکانی ڕۆژئاوا لە ئەڵمانیا و سویسڕا و ئینگلکتڕا و ناوچەکانی دیکەی خەڵکی کەوتنە ڕەخنەگرتن لە کلێسای کاسۆلۆکی و هەوڵیان دەدا چەندین کڵێسایەکی دوور لە دەستەڵاتی پاپا دابمەزرێنن. لەمەشدا ئەو سەرکردانە پاڵپشتیان بوون کە خێرا بنە نوێکانیان وەرگرتبوو. بەوجۆرە ئەوروپا دابەش بوو بۆ دوو بەشی پرۆستانتی و کاسۆلۆکی. پرۆستانتی لە باکوور باکووری ئەڵمانیا، ئینگلەکتڕا، سکۆتلەندا و بەشێکی سویسڕا و ئیسکەندەنافیا. کاسۆلۆکیش لە باشووری ئەو زەویانەی لە حەوزی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا بوون جگە لە ئینگلەکتڕا. هەموو پرۆستانتەکان لە نێو خۆیاندا یەک دەنگ نەبوون جگە لە دوو خاڵ نەبێت، ئەوانیش جیابوونەوە لە پاپا و دەستەڵاتەکەی و گەڕانەوە بۆ ئینجیل و بنەما یەکەمینەکانی مەسیحیەت. شۆڕشی دژ بە کڵێسا بانگەوازێک بوو بۆ کودەتایەکی گشتی لە شێوەی ژیان و بیریاندا کڵێسای کاسۆلۆکی بە درێژایی چەندین سەدە هەژموونی خۆی هەبوو پەنجەی لەسەر کاری گەورە و بزوکی مرۆڤەکان دادەنا. قەشەکانیان کتێبیان دەنووسی و سەرۆکایەتی دەزگاکانی حکومەتیان دەکرد و وەزیر و ڕاوێژکاری بوون و حەل و عەقد و بڕیاردانیان لەدەست دابوو. لەمەوە دەردەکەوێت کڵێسا تەنها دامەزراوەیەکی ئایینی نەبووە، بۆیە شۆڕشی دژی شۆڕشێکی ئایینی نەبووە و بەس، بەڵکو ئایینی و کۆمەڵایەتی و سیاسی و ئابووریش بوو، لە گەڵیشیدا تووندوتیژی و کۆمەڵێک چەرمەسەری لەگەڵدا بوو کە دوو سەدە یان زیاتر بەردەوام بوو و هیچ بەرژەوەندییەکی گشتی یان تایبەتیشی لە بواری کۆمەڵایەتی یان تاکەکەسی یان ئایینیەوە بەجێ نەهێشت. گەلان بەرامبەر بە یەکدی بڕیاریان دەدا. شانشینەکان ڕووەو دراوسێکانیان تیریان دەهاویشت، ماڵەکان دابەش بوون و خەڵکیان تێدا نەما و دڵی خەڵک پڕ بوو لە ڕق و کینە و سۆز و میهریان لێ داماڵدرا. ئەڵمانیا لە سەردەمی شارلەماندا دەربڕی کۆمەڵەی 200 یان 300 دەوڵەتۆتکەیی بچووکی جیا لە یەکدی بوو لە ڕووی فراوانی و سیستەمی کارگێڕیەوە. هەندێکیان دۆقێک فەرمانڕەوایی دەکرد، هەبوو کۆنتێک فەرمانڕەوایی بوو، هەشبوو لەژێر کارگێڕی سەرۆکی قەشەکان یان قەشەیەک یان سەرۆک دێرێکدا بوو. هەندێ دەوڵەتۆکە تەنها یەک شار بوون وەک نوربرگ و ئۆکسبەرگ و فرانکفۆرت، ئەو شارانە لە ڕووی سەربەخۆییەوە لە دۆقییە فراوانەکانی وەک باڤاریا و ساکسۆنیا کەمتر نەبوون. چەند دەوڵەتۆکەیەکی دیکەش بەدی دەکەین کە تەنها گوندێکی بچووک بوون و لەژێر سایەی قەڵایەکدا بوون و لە پشت دیواری قەڵاکەیەوە ژمارەیەک سوارچاک هەبوون کە لە کاروباریاندا سەربەخۆ بوون و خۆیان کاروباری خۆیان بەڕێوە دەبرد. ئیمپڕاتۆر لەگەڵ شانازیکردنی بە پێشینەی شکۆی خۆیەوە کەسێکی لاوازی بێ توانا بوو ماڵ و سامان و کەس و سەربازی بۆ بەدیهێنانی خواستەکانی کەم بوو. هێزی حەقیقی بەدەست کەسانی بەهێزی شوێنکەوتەوە بوو، گرنگترین ئەوانەش ئەو حەوت هەڵبژێردراوە بوون کە هەر لە سەدەی سیازدەی میلادیەوە مافی هەڵبژاردنی ئیمپڕاتۆریان هەبوو، ئەوانەش بریتی بوون لە ماینست، تریف، کۆڵۆن، بلاتینات، برند، نەبڕەک، ساکسۆنی، بوهیمیا. ئەو شارانەی کە لەو شۆڕشە ئابووریەی لە بازرگانیەوە لە سەدەی سیازدەهەمەوە هاتە مەیدان دروست بوون، چەند پێگەیەکی زیندووی ڕۆشنبیری نوێ بوون لە باکووری ئاڵمانیا. بۆنموونە نورنبرگ بە جوانی و کۆشکەکانی خۆیەوە دەینازی و بەردەوام تا ئەمڕۆش چەندین شوێنەواری هونەری ماون کە هونەرمەندانی سەدەی 16 بەرهەمیان هێنا. هەندێ لەو شارانە پەیوەندی ڕاستەوخۆیان بە ئیمپڕاتۆڕەوە هەبووە و لە کاروباردا سەربەخۆ بوون. هەرێمە سەربەخۆکانی سوارچاکان پاروێکی ڕەوان بوون بۆ هەمووان لە هەمووان دەترسان و ڕقیان لە هەموو کەس بوو ڕقیشیان لە سەرکردەکان بوو چونکە هەمیشە سەرکردەکان بە چەند ئامانجێکی سادە دەیان ڕوانیە ئەو هەرێمانە. لەمەوە دەردەکەوێت هەرێمەکانی ئاڵمانیا بەرەوڕووی یەک و تێک ئاڵاو بوون. لێرەدا دۆقیە هەبوو لە نێوەندیشیاندا دەوڵەتۆچکەیەکی بچووکی کۆمەڵێک سوارچاک هەبوو. لە لایەکیکەوە هەرێمێک هەبوو کە پیاوێکی ئایینی فەرمانڕەوایی دەکرد، لە لایەکی دیکەشەوە شارێکی سەربەخۆی پەیوەست بە ئیمپڕاتۆر هەبوو. هەروەها دەوڵەتۆکەکانی دیکەش هەر وا بوون، بۆیە ململانێ و جەنگ ڕووی لە زیادبوون دەکرد. لێرەشدا هێزێکی مەرکەزی بوو کە بتوانێت خواستەکانی خۆی جێبەجێ بکات، چونکە کەس ملکەچی یاسا دانراوەکانی ئیمپڕاتۆریەتی لاواز نەبوو، بەڵکو هەر سەرکردەیەک جەنگ و تاڵان و بڕی بۆ خۆی ڕەوا دەبینی. یاسایش مۆڵەتی بەوە دەدا بەرامبەر بەوەی لە جەنگدا چەند بنەڕەت و یاسا و ڕێکخستنێکی دیاریکراو بگرێتە بەر. بۆنموونە سەرکردە بۆی هەبوو هێرش بباتە سەر هەر شارێک بەرامبەر بەوەی بە لایەنی کەمەوە سێ ڕۆژ پێش هێرشەکەی هەواڵ بە شارەکە بدات. ئەڵمانیا لە کۆتاییەکانی سەدەی پازدەدا هەستی بە خراپی بارەکە کرد و کۆڕی نیشتیمانی هەوڵیدا وڵات لە پشێوی و شلۆقی ڕزگار بکات و پێشنیاری دامەزراندنی دادگایەکی جێگیری بەردەوامی کرد بۆ چارەسەرکردنی ئەو ناکۆکیانەی لە نێوان سەرکردەکانی دەوڵەتۆکە جیاجیاکاندا ڕوویان دەدا. هەروەک پێشنیازی کرد بۆ دابەشکردنی ئیمپڕاتۆریەت بۆ چەند هەرێمێک کە لە هەر یەکێکیاندا هێزێکی جەنگی هەبێت و جێبەجێکردنی بڕیارەکانی دادگای پێ بسپێردرێت. چەند ساڵێک تێپەڕی بەبێ ئەوەی بارەکە زۆر چاک ببێت، بەڵام کۆڕی نیشتیمانی ئەم جارە بە وردەکاری و ڕێکخستنەوە کۆبوویەوە، ئەمە دەرگای کردەوە تا لە بوارە گشتیەکاندا لێکۆڵینەوە بکەن. ئیدی شارەکان لە ساڵی 1487 ی میلادێوە نوێنەرانی خۆیان نارد، بەڵام سوارەکان و زۆربەی خانەدانەکان ئامادەنەبوون ملکەچی بڕیارەکانی و بڕیارەکانی ئەو دادگایە ببن کە دایان مەزراندبوو. نووسەران ڕا جیاوازن لە نیشاندانی باری ئەڵمانیا لەو ڕۆژانەدا ئەمە شتێکی ئاساییە، چونکە پرۆستانتەکان بە پەڕەیەکی بە ئازادی دەزانن و مێژوونووسە کاسۆلیکییەکانیش چەندین ساڵ لێکۆڵینەوەیان دەکرد تا ئەوە بسەلمێنن ئەڵمانیا لەو ماوەیەدا لەو پەڕی خۆشگوزەرانی و کامەرانییەکی بێسنووردا بووە. بۆیە لۆسەر بە بانگەوازەکەیەوە هات و وڵاتی بۆ چەند دەستە و کۆمەڵێک دابەش کرد و کەوتنە لێدانی یەکدی. بەمە هەموو لەتاو سەختی و کوشتاردا کەوتنە هیلاکی و قوڕبەسەری. لە ڕاستیدا ژیانی ماددی و هزری لە 50 ساڵی پێش شۆڕشی پرۆستانتی لە ئەڵمانیا و زۆر جیا و ناتەبا بووە زانستەکان لە لایەکەوە پێش دەکەوتن و خەڵکی حەزیان بە زانست زیادی دەکرد و هەموو حەزیان بە هونەری چاپخانەی نوێ هەبوو. و کاریگەڕی ڕێنسانسی ناو ئیتاڵیا و هەواڵی جیهانی نوێ ئەو دیو ڕووباری لە خۆ دەگرت. بازرگانانی دەوڵەمەندی ئەڵمانیا جێی سەرسوڕمانی ئەوانی دی بوون، چونکە ماڵ و سامانیان کۆ کردەوە و لەو پەڕی خۆشگوزەرانیدا بوون یان لە پێناو هاندانی هونەر و ئەدەب و بنیاتنانی خوێندنگە و کتێبخانەکاندا داهاتی خۆیان خەرج دەکرد. لەلایەکی دیکەوە توڕەیی خەڵک زیادی کرد و پشێوی لە وڵاتدا بڵاو بوویەوە و دز و جەردە لە هەموو بەشەکان بڵاو بوونەوە و خوڕافە وڵاتی گرتەوە و دڵەکان ڕەق بوون و جێی سۆز و چاکە لە دڵەکاندا نەمایەوە. هەموو هەوڵەکانی چاکسازی ناو حکومەت شکستیان خوارد. هەواڵی پێشڕەوی تورکەکان بۆ سەر جیهانی مەسیحی هات و پاپایش داوای لە دانیشتوانی ئەڵمانیا دەکرد تا لە نوێژەکانیاندا لە خوا بپاڕێنەوە و کڵێساکانیش زەنگی خۆیان لێدا تا لە خراپەی دوژمنە نامەسیحییەکانیان ڕزگاریان بێت. کاتێک قسە لەو بارودۆخە دەکەین کە بوویە هۆی سەرهەڵدانی شۆڕشی پرۆستانتی دەبینین کۆمەڵێک هۆکار دێنە ڕێمان. لەوانە، یەک، گۆڕینی تووند بۆ هەموو دیاردەکانی حیشمەت و نەریتە کۆنەکانی پەیوەست بە ئایین و بڕوا بوونی بەو بەڵگە و موعجیزەکان و زیادبوونی پایە ئایینیەکان. ئەمانە وای لە پرۆستانتەکان کرد خێرایی لێیان دوور بکەونەوە و دەستبەرداریان ببن. دووەم، ویستی بەهێز و تووندی خوێندنەوەی ئینجول و بڕوابوون بەوەی باوەڕ یەکە، مرۆڤ لە تاوانەکان ڕزگار دەکات نەوەک بزوتنەوە و دیاردە دەرەکیە ڕەسمیەکان. سێیەم، بڕوابوون بەوەی زانایانی لاهون چەند کۆت و بەندێکی وایان بۆ ئاین زیاد کردووە کە بە زیادکردنی پێناسی وردی مەنتیقی دەڕۆیشتن و سنووری بۆ نەبوو. چوارەم، دواجار بیری کۆنی گشتی بڵاو بوویەوە. ئەو بیرە دەیوت سەرکردەکانی ئاین لە ئیتاڵیا و لەنێو ئەوانەشدا پاپا هیچ ئامانجێکیان نییە جگە لە کۆکردنەوەی پارە لە ئەڵمانەکان چونکە هەزرە و سوک سەیری ئەڵمانەکان دەکەن و پێیان وایە بە ئاسانی ڕازی دەکرێن و گاڵتە بە عەقڵیان دەکرێت. پیاوانی ڕێنسانسی ئەڵمانیا لە نێو ڕیزە یەکەمینەکانی ڕەخنەگراندا بوون. یەکەمیان ڕۆدۆڵف کریکۆڵا بوو. ئەگەر ئەو کەسە یەکەم کەس نەبێت کە زانستە کۆنەکانی خوێندبێت و وتبێتیەوە ئەوا یەکەم کەسە کە خەڵکانی هانداوە تا ئەو زانستە بخوێنن. ئەمەش لەبەر بەهێزی توانای ڕاکێشانێک کە لە کەسایەتیدا هەبوو. ڕۆدۆڵف لەوەدا لە هەموو هاوسەردەمییەکانی جیاوازە کە زۆر سەرقاڵی زمانی نەتەوەیی بووە. سەرەڕای سەرقاڵبوونی زۆری بە زمانی لاتینی و ئیغریقی بانگەوازی دەکرد بۆ وەرگێڕانە نووسراوە کۆنەکانی لاتینی و ئیغریقی. کاتێک پیاوانی ڕێنسانس زیادیان کرد کەوتنە هێرش بردنە سەر زانکۆکان و ڕەخنەیان دەگرت لە گرنگیدانی زیادەی زانکۆکان بە مەنتیق و لاهوش. خوێندنگەیی کە گوڕوتینی یەکەمی خۆی لە دەست دابوو تەنها مشتومڕێکی ساردی بێسوود بوو. زۆری ئەو هەڵانەی کە مامۆستا و خوێنکارەکان لە زمانی لاتینیدا دووچاری دەبوون بێزاری کردبوون. بۆیە بڕیاریان دا خۆیان کتێبە خوێندنگەییەکان بنووسن و بانگەوازیان دەکرد بۆ ئەوەی وانەی شاعیران و وتاربێژانی ئیغریق و ڕۆمان ببرێتە خوێندنگاکانەوە. بەڵام مامۆستایانی زانکۆکان بەرەو ڕوویان وەستان. بەمە جەنگی نێوان هەردوولا ڕووی لە تووندی کرد کەمێک پێش هاتنی لۆثەر هەردوولا پێچیان دادا. شاعیران وەک ئەوەی خۆیان بە پیاوانی زیندوو بوونەوە ناودەبرد لە لایەک و بەربەرەکان کە بە مامۆستایانی زانکۆکان ناودەبران لە لایەکی دیکەوە دەجەنگان. هۆکاری ئەو جەنگەش پیاوێک بوو بە ناوی ڕکان کە سەرقاڵی وانەکانی زمانی عیبری بوو. بانگەوازی بۆ دەکرد تا وەک پێناوێک بێت بۆ ئەوانەی ئایینی مەسیحی. بەڵام مامۆستایانی زانکۆی کۆڵۆن لە ڕوویدا وەستان، شاعیران کەوتنە پاڵپشتی کردنی و چەند پەیامێکیان نووسی و ناویان نا پەیامەکانی پیاوە پۆستە خوازەکان و ئاڕاستەی مامۆستایەکی زانکۆیان کرد و ناوی خوێنکارێکی کۆنی ئەو مامۆستایەیان لێنا. لەو پەیامانەدا گاڵتەجاڕی و سووکایەتی نواندن بە مامۆستایان و نەزانیان بەدی دەکەین. بەوجۆرە ڕێخۆشکەریان کرد بۆ لۆثەر و شوێنکەوتووەکانی تا ڕەخنە لە کڵێسا بگرن و بە ڕەخنە و سووکایەتی پێکردن بە هەڵسکاران تێکبشکێنن. ئەرزم سەرکردە و گەورەی تەواوی شاعیران بوو، ناوی بڵاو بوویەوە و خەڵکی بە شێوەیەکی وا خۆشیان دەویست کە لەناو ئەدیبانی جیهانیدا مەگەر تەنها بۆ فۆڵتێر هەیانبووبێت، زانا یان لەو پەڕی ئەوروپا بۆ ئەم پەڕی بە پیرۆزیان دادەنا. ئەرزم لەگەڵ ئەوەی لە شاری ڕۆتردامی هۆڵندی لە دایک بووە، بەڵام هۆڵندی نەبوو، بەڵکو دەدرێتەوە پاڵ هەموو جیهان، ئینگلەکتەڕا و فەڕەنسا و ئەڵمانیا بانگەشەیان بۆ دەکرد. لە هەر یەک لەو سێ دەستەڵاتەدا ئەرزم ماوەیەک ژیانی بردە سەر و کاریگەرییەکی قووڵی لە بیری خەڵکەکانیدا بەجێهێشت. ئەرزم وەک پیاوانی تری باکووری ڕێنسانس سەرخۆش بە چاکسازی ئایینی بوو. بە نووسینەکانی وێنەیەکی باڵای بۆ ئایین دەکێشا کە لەو ئایینەی خەڵک لە سەری ڕاهاتوون جیاواز بوو. خراپەی پیاوانی ئایینی و قەشەکانی بە شێوەیەکی تایبەت دەخستە بەرچاو، چونکە لە ڕۆژگارێکی تەمەنی منداڵیدا ناچار بووبوو لە دێرێکدا بژیت. بە درێژایی تەمەنی چاوی لە ڕابردووی خۆی بوو ئەو ڕۆژە سەختانەی دەهێنایەوە پێش چاو کە بە ناچاری لەو دێرەدا بەسەری بردبوون. ئەرزم ماوەیەک لە ئینگلکتەڕا بوو، لەوێ بوو بە هاودەمی زانایانی ئەوێ و سەرسامی دوانیان بوو لە تۆماس مۆر کە یۆتۆپیای ناوداری نووسی یۆتۆپیا چیڕۆکێکی خەیاڵیە و تێیدا کۆمەڵگەیەکی لەوپەڕی بەختەوەری و پێشکەوتندا خستۆتە ڕوو. هەروەها جۆن کوڵت کە مامۆستای زانکۆی ئۆکسفۆرد بوو، گوڵت لە بارەی پۆڵسەوە وانەی دەوتەوە، بە گوڕوتینی خۆی ئەرزمی هاندا و کردی بە دەریای زانیارییە زۆرەکانی لە زمانە کۆنەکاندا لە بواری ئاینیەوە. لەو ماوەیەدا کتێبە ئاینییەکان پڕ بوون لە هەڵەی مێژوویی، بەهۆی لاوازی نووسەرەکانیان لە زمانە کۆنەکاندا ئەو هەوڵانە زیاتر بوون بۆیە ئەرزم وەرگێڕانی خۆی بۆ کتێبی العهد الجدید بە زمانی لاتینی لەگەڵ نوسخەیەکی وردەکاری لەسەر کراوی بە زمانی ئیغریقی لە ساڵی 1516 ی میلادیدا بڵاو کردەوە. بەمە سووکایەتی بە پیاوانی لاهوت کرد و بێڕەحمانە پەردەی لەسەر چەندین هەڵەی ئابڕووبەرانەی پیاوانی لاهوت هەڵدایەوە. ئەرزم پێی وابوو مەترسی حەقیقی لە سەر ئاینی دروست خۆی لەمانەدا دەنوێنێت. یەکەم بتپەرستی کە زۆربەی پیاوانی ڕێنسانسی لە ئیتاڵیا گەڕان بۆی و بە ئەدیبە کۆنەکان سەرسام بوون. دووەم دەستگرتنی جەماوەر بە دیاردە دەرەکیەکانی ئایینەوە وەک سەردانی گۆڕی پیاوچاکان یان نوێژکردن بە شێوەیەکی میکانیکی دوور لە بیرکردنەوە. هۆکاری ئەوەشی گێڕایەوە بۆ تەمەڵی و گوێنەدانی کڵێسا و دەرفەتدانی بە پیاوانی ئایینی و لاهوت تا ئەو بنەما کەمانەی مەسیح هێنابوونی لەژێر هەزاران باسی وشک و بۆنەی کوێرانەی داهێنراودا بەخاک بسپێرن. پاشان ئەویەوە لە پێنووسەکەی و کەوتە نووسینی ئەوەی بنەڕەتی ئایینی ئێمە ئاستی و خۆشی ڕەفتارییە، ئەمەش هەرگیز نایەتەدی مەگەر ئەوەی کۆنەکان لاببرێن و تاک ئازاد بکرێت تا بە ئازاری ڕای خۆی لە زۆربەی کار و بارەکاندا هەبێت. ئیرزم کتێبێکی نووسی و ناوی نا، مدح الطیش، تێیدا هێرشی بردە سەر قەشە و پیاوانی لاهوت و ئەو جەماوەرەی لەسەر گۆڕی قەدیسەکان فرمێسک دەڕێژن و هەروا پارە دەبەخشن تا پسولەی لێخۆشبوون بکڕن تا پارچەیەک لە زەوی بەهەشتی پێ بکڕن. کتێبەکە پڕیەتی لە گاڵتەکردنی تووندوتاڵ و گاڵتە بە هەموو شتێک دەکات. ئەوەی لاپەڕەکانی ئەو کتێبە هەڵدەداتەوە خەریکە ئەو قسەی لۆسەر بەڕاست بزانێت کە دەڵێت، ئەرزم گاڵتە بە هەموو شتێک دەکات، تەنانەت بە ئایین و بە خودی مەسیحیش. بەڵام کۆکردنەوەی زانیارییەکان لەبەر زیندووکردنەوەی زانستە کۆنەکان نەبوو، بەڵکو بۆ بەدیهێنانی ڕێنسانسێک بوو لە ئایینی مەسیحییەتدا. ئەو بڕوای وابوو ڕێگەی ڕێنسانس دەبێت هێدی بێت و گەردەلوولی شۆڕشی نەبێت. چونکە شۆڕش بەسەر پاپا و کڵێسادا بە بڕوای ئەو زیاتر لەوەی کە سوودی هەبێت زیانی دەبێت، چونکە بارگرژی و خوێنڕشتنی لەگەڵدا دەبێت، بۆیە بانگەوازی بۆ ئەو کودەتایە دەکرد کە دەیویست لە ڕێگەی گەشەسندنی لەسەرخۆ چەسپاوەوە و لابردنی خوڕافە لە مێشکی خەڵکیدا بێت ئەویش بەوەی پشکێکی باشی تێگەیشتن ڕاستیان پێ ببەخشێت. لە کاتێکدا ئەرزم پێیوابوو ئارەزووەکانی لە سەرکەوتن نزیک بوونەتەوە و بارودۆخ هاتۆتە کایەوە تا پەیڕەویان بکات، بە شێوەیەکی گشتی کۆمەڵێک پاشا هاتنە سەر کورسی دەسەڵاتی ئەوروپی کە ئەدەبیان خۆشدەویست و خۆیان بە پارێزەری پیاوانی ئەدەب نیشان دەدا وەک مەکسیملیان و هنری هەشتەم و فرانسۆی یەکەم، پاپا لیۆی دەیەمیش هاتە سەر کورسی کڵێساکە ناسرابوو بە سۆزداری بۆ پیاوانی شاعیران. ئەمە پاڵی بە لۆسەرەوە نا تا ئەو شۆڕشەی ڕابگەیەنێت کە مەسیحییەکانی بردە جەنگێکەوە کە تێیدا چاوەکان پڕ فرمێسک بوون. ئەرزمیش چاوی بڕیبوویە گۆڕەکەی و خەفەت و چاوانی پێ لە دەست دابوو بێهیوایی دڵی داگرتبوو. لێرەدا پەیوەندییەکی بەهێز هەیە لە نێوان ماڵ و مێشکدا. ئەگەر یەکێکیان گیرا کاریگەری لەسەر ئەوی دیکەش دەبێت. پاپا بەهۆی هێزەوە دەستی گرتبوو بەسەر ماڵ و سامانی ئەڵمانیادا. بەمە خەڵک بە هەموو چینەکانیەوە لێی بێزار بوون. پاپا بۆ تاڵان و بڕی وڵات پێگەی ئایینی خۆی بەکار دەهێنا و پێگە گەورە ئایینیەکانی بە نرخی گران بە کڕیارانی دەفرۆشت و شوێنکەوتە ئیتاڵیەکانی خۆی دەنارد تا پایە باڵاکان داگیر بکەن. بەمەش لە باغڵی ئەڵمانەکانەوە پارەیەکی زۆری بۆ خۆی کۆدەکردەوە. نووسەرانی سەدەی شازدەهەم بێزاری گشتی خۆیان لەو بارە گاڵتەکردنەیان بە پیاوانی ئایینی لاوازی کەم عەقڵ و پڕ ئارەزوو پەرستی و منگەرایی خستۆتە ڕوو. بەڵام سەرەڕای هەموو ئەوانە خەڵکی بیری لە شۆڕش نەدەکردەوە، بەڵکو ئەوەی داوایان دەکرد بریتی بوو لە وەستاندنی لافاوی پارەبردن بۆ ڕۆما و هێشتنەوەی لە وڵاتدا و چاککردنی ئاکار و ڕەوشتی پیاوانی ئایینی. بەڵام نووسەرێک کە بانگەوازێکی شێوە شۆڕشگێڕی کردبێت لەو کاتەی لۆثەر هێرشەکەی خۆی دەستپێکرد، ئۆلریخ فۆن هۆتن بوو، 1488 ی میلادی تاکو 1523 ی میلادی. ئۆلریخ لە خێزانی سوارچاکێکی هەژار لە دایک بووە. ڕۆژانی سەرەتایی وەک سوارچاکەکان لە قەڵادا بردە سەر. بەڵام لە ژیانی کەنارگیری بێزار بوو ڕووی کردە زانکۆکان و بڕیاریاندا شارەزایی لەسەر ئەدەبی کۆن وەربگرێت، چونکە ئەو کات لەناو خەڵکدا دەنگۆی بڵاو بوو، بۆ ئەمەش ڕووی کردە ئیتاڵیا و لەوێ لە ئاکاری پیاوانی ئایینی بێزار بوو. لە بارەی پاپلیۆی دەیەمەوە شتێکی نووسی و باسی شێوەی خەرجکردنی ئەو داهاتانەی کرد کە لە ئەڵمانیاوە بۆی دێت. بەشێکی بۆ نزیکان و بەشێک بۆ دەربار و ئەنجومەنی خۆشگوزەرانی پاپەوی و بەشی سێیەمیش بۆ هاوەڵان و دۆستان دەبوو. بارودۆخی ئاڵمانیا بە تەواوەتی ئامادەی پێشوازیکردن و بڵاوکردنەوەی بانگەوازەکەی لۆثەر بوو کاتێک ئەو بانگەوازە بوو خێرا چوویە ناو جەستەی هەموو یانە و لەرینەوەیەکی تووند هاتە کایە و هەموو چینەکان پێی کاریگەر بوون. چونکە بارەکە ئەوەی دەخواست چاکسازی بکرێت و گەلانیش بانگەوازیان بۆ دەکرد. ئەمەش ئاسانکاری بۆ مارتن لۆثەر کینگ کرد تا شۆڕشە گەورەکەی دژ بە کڵێسای پڕتەنگرە بەرفراوان و سەرکەوتوو بێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی خاچپەرستی دووەم، لاپەڕە 245. لە وڵاتی موسوڵماناندا ژیانی خاچپەرستان خۆش نەدەبوو، بەڵکو بەردەوام بەرەو ڕووی هەڵمەت و هێرشی موسوڵمانان دەبوونەوە، کاتێک پەیمانیان لەگەڵ فاتیمییەکاندا هەڵوەشاندەوە لە باشوورەوە هەڵمەتی فاتیمی و لە باکووریشەوە هەڵمەتی سەلجوقیان کرایە سەر. فاتیمیەکان بە سەرکردایەتی فەرمانڕەوای پێشووی بەیروت هەڵمەتێکی گەورەیان بردە سەریان و لە عەسقەلانەوە بەرەو بەیتولمەقدیس و یاڤا چوون، بەڵام هەڵمەتەکە شکستی خوارد. عابیدیەکان هەڵمەتێکی دیکەیان ئامادە کرد و بەرەو لد و ڕملە چوون. پاشای خاچپەرستی بەیتولمەقدسیش بلدوین بەرەو ڕوویان چوو شکستی خوارد و ڕایکرد بۆ ڕەملە و موسڵمانانیش کەوتنە شوێنی. بەوە لە ڕەملەش ڕایکرد موسڵمانان ئەوێشیان گرتەوە. پاشان لە یاڤا گەمارۆی بلدوینیان دا. چەند فریاگوزاریەکی دەریایی پێ گەیشت و ئەویش هێرشی بردە سەر موسڵمانان و سەرکەوت، پاشان فاتمیەکان دوو هەڵمەتیان خستە ڕێ یەکێکیان وشکانی و ئەوی دیکەش دەریایی. بلدوین پەنای بردە بەر میری ڕوها و میری ئەنتاکیا، ئەوانیش چوون بە هانایەوە و بەمە بلدوین سەرکەوت. فاتمیەکان سوپایەکی گەورەیان ئامادەکرد و بە کەشتیگەلێکی دەریایی پاڵپشتیان کرد، داوای پاڵپشتی سەلجوقیەکانیان کرد، ئەوانیش چوون بە دەمیانەوە، بەمە یەکەم جەنگ ڕوویدا کە تێیدا فاتمیە و سەلجوقیەکان هاریکاری یەکدی ببن، بەڵام ئەنجامەکانی ڕوون نەبوون، شاڵاوە فاتمیەکان بۆ سەر ناوچەکانی ژێر دەستی خاچپەرستان بەردەوام بوون و هێرشیان بردە سەر یاڤا. بۆ ساڵی دواتر هێرشیان بردە سەر خەلیل و بۆ ساڵی دواتر گەیشتنە شوڕەکانی بەیتولمەقدیس و هێرشیان بردە سەر یافا و بەیتولمەقدیس لە بەرەی باکوریشەوە سەلجوقیەکان شاڵاوێکی خاچپەرستیان لەناوبرد کە لە ڕۆژئاوای ئەوروپاوە هاتبوو بۆ پاڵپشتی بوونی خاچپەرستی لە بەیتولمەقدیس. میر کمشتەکین بۆسەیەکی بۆ میری خاچپەرستی ئەنتاکیە نایەوە و بەدیلی گرت. بۆ ساڵی دواتر توانی مەلاتیە لە خاچپەرستان بسێنێتەوە و سەرکردەکەی بەدیل بگرێت. ئەتابەگی موسڵ جگرمش و میر سەقمانی کوڕی ئەرتەفی بەرپرسی ماردین چوون تا لەگەڵ خاچپەرستانی ناو ڕوهادا بجەنگن و توانیان سوپای خاچپەرستی تێکبشکێن و بلدوین و جولسین بەدیل بگرن. میری دیمەشق تەختەکین هێرشی بردە سەر وڵاتی جەلیل و میری موسڵیش مەودود هێرشی بردە سەر خاچپەرستان و بۆ ساڵی دواتریش چوو بۆ بەرەکانی تەبەریە و شاری تەبەریە. مەسیحییەکانی کەرج فەفجافەکان هێرشیان بردە سەر وڵاتی موسڵمانان و سەرکەوتنیان بەسەر موسڵماناندا بەدەستهێنا. خاچپەرستانیش هێرشیان بردە سەر سوڕ کە هی فاتمییەکان بوو، بلدوینی دووەمی میری خاچپەرستانی بەیتولمەقدیس بۆ ئازادکردنی بلدوین و جولسین بەرەو باکور چوو، بلکی ئەرتەفی بەرەو ڕووی چوو سوپاکەی تێکشکاند و ئەویش بە دیل گیرا و برایە لای سەرکردە دیلکراوەکانی دی، هەروەک خاچپەرستان گەمارۆی دیمەشقیان دا، بەڵام نەیانتوانی بیگرن. ژمارەیەکی زۆری تورکمانەکانی جەزیرە هاتن و بەرەو تەڕابلوس چوون و لەوێ لەگەڵ خاچپەرستاندا جەنگان. عیمادەدینی زەنگیش هەڵمەتەکانی خۆی دەست پێ کرد بۆ سەر پێگەکانی خاچپەرستان لە ڕۆژهەڵاتی ڕووباری ئەلعاسی تا بەرە بەرە ناوچەکان ئازاد بکاتەوە. بەوە دەستی گرت بەسەر ئەساریب، زەڕدەنە، تەل ئەغدان، مەعرەتونوعمان، کەفەرتاب دا و هێرشیشی بردە سەر قەنسەرین و شیرز و حیمس. جێگرەکەی زەنگیش هێرشی بردە سەر خاچپەرستان و گەیشتە لازقیە، موسڵمانانیش هێرشیان بردە سەر میرنشینی تەڕابلوس و میری ئەوێیان کوشت و ژمارەیەکی زۆری شوێنکەوتەکانیشیان بەدیل گرت. عیمادەدینی زەنگی توانی نەخشەکەی دەناگوینی ئیمپراتۆری بێزەنتیەکان بۆ دەستگرتن بەسەر حەلەبدا شکست پێ بهێنێت. جیاوازی زەنگی لە سەرکردە موسڵمانەکانی دیکە ئەوە بوو کە جیهادی ڕێی خوای لە پێش هەموو شتێکدا دانا و یەکدەنگی و یەکڕیزی موسڵمانانی بە پێویست دەزانی پێش ئەوەی بچنە نێو هەر جەنگێکی دژ بە خاچپەرستان. شاڵاوی دووەمی خاچپەرستی لەبەر ئەوە بوو کە عیمادەدینی زەنگی بەرەو فەتحکردنی میرنشینی ڕوها دەچوو. کاتێک ئەم هەڵمەتە کەوتە ڕێ عیمادەدین مرد و هەڵمەتەکەیش لە ڕێگەی دەریاوە بەرەو وڵاتی شام دەچوو. ئەمەش لەبەر ئەو ناکۆکیەی لە نێوان ئیمپڕاتۆری قوستەنتینیە و خاچپەرستاندا هەبوو. سەرکردەی شاڵاوەکەش گوونڕادی سێیەمی پاشای ئەڵمانیا و لویسی حەوتەمی پاشای فەڕەنسا بوو. هەڵمەتەکە بەرەو دیمەشق چوو. ئەمیری دیمەشقیش موجیرەدین لەوە دەترسا بنەماڵەی زەنگی دەست بگرن بەسەر شارەکەیدا و پشت ببەستێ بە پاڵپشتی خاچپەرستی. لە کاتێکدا زەنگیەکان بەرەو دیمەشق و شاڵاوی خاچپەرستیش بەرەو دیمەشق دەچوو. میری ئەوێ پەنای بردە بەر نورەدینی زەنگی دژ بە خاچپەرستان. ئەمە ڕێی بۆ نورەدین خۆشکرد تا دیمەشق بگرێت و دوای ئەوە پاشای ئەڵمانیا ناچار بوو بگەڕێتەوە بۆ وڵاتی خۆی. هەروەک پاش ماوەیەکی کەم پاشای فەڕەنساش وای کرد کاتێک عیمادەدینی زەنگی کوژرا. نورەدین مەحمودی کوڕی ئاڵای جیهادی هەڵگرت و گەمارۆی خاچپەرستانی ڕوهای دا چونکە دوای مەرگی عیمادەدین توانیان ئەوێ بگرن. لەوێدا شکستێکی خراپی تووشی خاچپەرستان کرد و بلدوین کوژرا و جولسین بریندار بوو ڕوهایشی لێ سەندنەوە. نورەدین درێژەی بە جیهادی خۆی دا و توانی ژمارەیەک قەڵا بگرێت وەک بسرقون، ئەرتاح، ئەساریب، کفرلاتا و چەندێکی دی. بەو جۆرە هێرش بردنە سەر خاچپەرستان لە باکوور و باشوورەوە بەردەوام بوو، پاشان بەرەو میرنشینی تەڕابلوس لە ڕۆژئاوا چوو. ئەو هەڵمەتانە جێ پێی خاچپەرستانی لەق دەکرد و بەردەوام ڕاڕای دەکردن. پاشان دەوڵەتەکەی عیمادەدین و دواتریش نورەدینی کوڕی نەخشەیان دانابوو تا هەنگاو بە هەنگاو بە وردەکارییەوە پێشڕەوی بکەن. نورەدین مەحمود توانی بچێتە ناو قەڵای ئەفامیا و لەوێوە بەرەو ئەنتاکیە چوو لە ڕێگەدا گەمارۆی شاری حاڕمی دا و لەگەڵ خەڵکەکە ڕێکەوتن لەسەر ئەوەی نیوەی بەرهەمیان بدەن بە نورەدین، بەڵام کاتێک چوو لەگەڵ جولسین میری ڕوهادا بجەنگێت شکستی خوارد. دواتر توانی جولسین بە دیل بگرێت و 9 ساڵ لای خۆی بیهێڵێتەوە و عەزاز و عێنتاب و مەرعەشیش بگرێت. بە کورتی میرنشینی خاچپەرستی ڕووهات و ئەنتاکیەش بەشێکی زۆریان کەوتە دەست موسوڵمانان بلدوینی دووەمی پاشای خاچپەرستی بەیتولمەقدیس لەناوچوو. دوای خۆی عەموری یەکەمی برای دەسەڵاتی گرتە دەست و چاوی بڕیە میسڕ، بەڵام نورەدین ناچاری کرد تا واز بهێنێت بەوە هێرشی بردە سەر حاڕم و میرنشینی تەڕابلوس و ئەسەدەدین شیڕۆک و سەڵاحەدین و ئەیوبی برازای ئەسەدەدینی نارد و شێرکۆ توانی خواستی خاچپەرستان بۆ میر لەناو ببات و بارەکە بۆ شاوری وەزیر چەسپاو بێت. شێرکۆ لەژێر سەرکردایەتی خۆی و لاسایەی لاوازی دەسەڵاتی خەلیفەی عەباسیدا میسڕی بەجێهێشت. دواتر شاوڕ دایە خراپەکاری و خەلیفە عازدی فاتیمیش هانای بردە لای نورەدین، ئەویش بۆ جاری دووەم شێرکۆ و سەڵاحەدینی بۆ نارد و لە نزیک مونیە لەگەڵ خاچپەرستاندا پێکیان دادا و شێرکۆ بە سەریاندا سەرکەوت، پاشان سەڵاحەدین لە ئەسکەندەریە گەمارۆی خاچپەرستانی دا و بۆ جاری دووەم ڕێکەوتن هەردوولا میسڕ بۆ شاوڕ بەجێ بهێڵن. بۆ جاری سێیەم عەموری ڕووی کردە میسڕ و هێرشی بردە سەر بلبیس و داگیری کرد، پاشان بەرەو قاهیڕە چوو. نورەدین بە سەرکردایەتی شێرکۆ سەڵاحەدینی ئەیوبی سوپایەکی بەرەو میسڕ نارد، عەموری ڕایکرد و شێرکۆ چوویە ناو میسڕ و بوو بە وەزیری میسڕ. دواتر پاش ماوەیەک شێرکۆ مرد و سەڵاحەدین شوێنی گرتەوە و لە چەندین جەنگدا چەند سەرکەوتنێکی گەورەی بەسەر خاچپەرستاندا بەدەستهێنا. لە مەرجعیون سەرکەوت کەشتیگەلی موسڵمانان هێرشی بردە سەر شاری عەکنکا و بالدوینی چوارەم ناچار بوو لەگەڵ موسڵماناندا ڕێکەوتن ببەستێت. هەروەک سەڵاحەدین هێرشی بردە سەر ئەنتەرنوس، ئەمە ڕیۆمۆندی سێیەمی ترساند و ناچار بوو لەگەڵ سەڵاحەدیندا ڕێکەوتنێک ببەستێت. پاش ئەو ڕێکەوتنە سەڵاحەدین کەوتە بەهێزکردنی باری ناوخۆیی و بەهێزکردنی سوپاکانی. بەڵام ئەڕنانی میری خاچپەرستی قەڵای گڕک دەرفەتی سەرقاڵبوونی سەڵاحەدینی قۆستەوە و بەرەو تیما چوو تا بگاتە مەدینەی مونەوەڕە، لە ڕێگەیدا دەستیگرت بەسەر کاروانی حاجیانی موسڵماناندا و ماڵ و سامانی بردن و پیاوانی گرتن و گەیشتە کەناراوی دەریای سوور. ئەمە سەڵاحەدینی توڕە کرد و ئاگربەستەکەی بڕی خاچپەرستانی خستەوە و داوای لە پاشای خاچپەرستی قودس کرد فەرمان بە ئەڕنات بکات واز لە دەستدرێژی بهێنێت. بەڵام ئەڕنات گوێی نەگرت و بالدوینی چوارەمی شتەکەی یەکلا نەکردەوە. ئەمە وای لە سەڵاحەدین کرد لە میسڕەوە هێرشێک بباتە سەر قەڵای گەڕک لە ئوردون و فەڕخ شاهی برازای کە بەرپرسی دیمەشق بوو هێرش بباتە سەر تەبەڕیە و عەککا و دەست بگرێت بەسەر شەفیقدا و هەردوو سوپای موسوڵمانان لە جەنگێکی قوڕسدا لەگەڵ خاچپەرستاندا پێچیان دادا. و تێیدا سەرکەوتن پشکی موسوڵمانان بوو. سەڵاحەدین گەیشتە دیمەشق و دواتر لەوێ دەرچوو، برازاکەی خۆشی نارد تا هێرش بباتە سەر بیسان و دواتر خۆشی چوو و پێکەوە شکستێکی توندیان دووچاری خاچپەرستان کرد. سەڵاحەدین پێی وابوو گرنگترین کارێک پێویستە بیکات ئەوەیە میرنشینە خاچپەرستییەکان لە یەکدی جیا بکاتەوە. سەربازی خۆی لە دیمەشق و میسر و حەلەب و جەزیرەدا کۆکردەوە و بەرەو بیسان چوو. دەستی بەسەر داگرت و گەمارۆی گەڕک و شەوبەگوی دا و لە نزیک سەفوڕیە بەسەر خاچیەکاندا سەرکەوت. خاچپەرستان لەوێ کۆبوونەوە و ئەویش چوو بۆ تەبەڕیە و گرتی. پاشان لە نزیک حطین سەنگەری گرت. مەسیحیەکان بە ماندوویەتی و تێنوویەتی گەیشتە لایان. موسڵمانانیش بە کوشتن و گرتنیان لێیان دان. یەکێک لەوانە گیرا پاشا و براکەی و ئەڕنات میری جەبیل بوون. سەڵاحەدین میری کەڕچی بە دەستی خۆی کوشت بەهۆی ئەو تاوانانەی پێشتر ئەنجامی دابوو. پاشان سوپا ئیسلامیەکان بەرەو ناسڕە و قیساریە و حیفا و سەفوڕیە و یافا و ڕەملە و غەززە و بەیت جەبرین پێشڕەویان کرد و پێشنیاریان بۆ خاچپەرستان کرد تا قودس بدەن بەدەستەوە و چوونە ناو قودس. دواتر دەستیان گرت بەسەر عەسقەلان و عەققا و سەمەرقەند و سیدا و بەیروت و جیلیش خۆیان دا بەدەستەوە و دوای ئەو سەرکەوتنانەی سەڵاحەدین بەدەستی هێنان خاچپەرستان لە میرنشینی بەیتولمەقدیسدا تەنها سوڕیان بۆ مایەوە تا تێیدا کۆببنەوە. لە میرنشینی تەڕابلوسیشدا تەنها خودی تەڕابلوس و قەڵای کوردان و ئەنتەرتوسیان بۆ مایەوە. لە ئەنتاکیەش تەنها شاری ئەنتاکیە و سویدیە و قەڵای مەرقەبیان بۆ مایەوە. فەتحکردنی قودس لە لایەن سەڵاحەدینەوە و ئەو سەرکەوتنە گەورانەی بەدەستی هێنان کاریگەریەکی گەورەیان لە ئەوروپادا هەبوون لەوێ هاواری خاچپەرستان بەرز دەبوویەوە مەسیحیەکان بانگەوازیان دەکرد تا بۆ پاڵپشتی براکانیان و هێرش بردنە سەر موسڵمانان بەرەو بەیدولمەقدس بچن. پاپا گریگۆری هەشتەم چەند نووسراوێکی نارد بۆ پاشایانی فەڕەنسا و ئاڵمانیا و ئینگلەکتڕا و هانی دەدان تا لەگەڵ موسوڵماناندا بجەنگن. ئەوانیش چوون بە دەم داواکەوە و سوپای خۆیان کۆ کردەوە و بەڵەو وڵاتی موسوڵمانان بەڕێکەوتن. ئەوەش شاڵاوی سێیەمی خاچپەرستی بوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لۆسەر و شۆڕشی ئەڵمانیا دژ بە پاپا، لاپەڕە 203. مارتن لۆسەر لە ساڵی 1483 میلادی لە بنەماڵەیەکی هەژارە کە کاری کانزاکاری دەکرد لە دایک بوو. باوکی لەگەڵ ئەوەی هەژار بوو بەڵام بڕیاریدا کوڕەکەی پارێزەر بێت بۆیە ناردی بۆ زانکۆی ئەرتفەرت. پاش ئەوەی لۆثەر خوێندنی زانکۆی تەواو کرد و ئامادەی وتنەوەی وانەی ماف بوو، لە کتوپڕێکدا هەڵگەڕایەوە و تاوی دایە بواری کەنار گیری، چونکە بەرامبەر ئەو گومانانە زۆر دوودڵ و بێزار بوو کە بە دەروونیدا دەهات، بۆیە دەترسا ئەو هەموو نوێژ و پاڕانەوانەی لە ئاگری دۆزەخ ڕزگاری نەکەن. دواجار چارەسەرێکی دۆزیەوە کە لەو دوودڵیە ڕزگاری کرد، ئەویش بڕوا بوون بوو بەوەی کە بیروباوەڕی پوخت و ڕاستی بە سۆزی خودایی بەسە بۆی تا ڕزگاری بکات، نەوەک نیشاندانی دیمەنی پیاوچاکانی لە خوا ترس. لۆثەر متمانە و ڕێزی سەرۆک دێری بەدەست هێنان کاتێک فردیرکی دانای هەڵبژێرداوی سەکسۆنیا هات تا مامۆستایانی زانکۆ نوێکەی لەو تەمبرک بپشکنێت لۆثەر پێشنیاری بۆ کرد تا وانەی ئەرستۆ بڵێتەوە بەوە بوو بە مامۆستا. ساڵان تێپەڕی و لۆثەر گومانی لەو وانەیە هەبوو کە دەیوتەوە. هەم خۆی و هەم هاوڕێکانی ناو زانکۆشی دواجار بڕیاریدا ئەرستۆ واز لێ بهێنێت. چونکە پێی وابوو کەسێکی بت پەرستە و هیچ لە ئاینی مەسیحی نازانێت. کەوتە بانگەواز کردن بۆ پشت بەستن بە ئینجیل و خوێندنەوەی ئینجیل لە جیاتی فەیلەسوفی ئیغریقی. بڕوای وابوو مرۆڤ گەیشتۆتە بارێکی خراپی و گەندەڵی وا کە ناکرێت لەگەڵ ئەوەشدا خوا ڕازی بکات. هەتا کەسێک مرۆڤ دەیتوانێت پاشگەز بوونەوەیەتی لە تاوانەکانی و بڕوا بوونیەتی بە میهر و لێبوردەیی پەروەردگار. لەو باوەڕەدا تاکە ڕێگەی ڕزگاربوون لە تاوانەکان دەبێت نەوەک لەو کردارانەدا کە کڵێسا دەیوتن وەک ئامادەبوون لای کەسانی پیرۆز و دووبارە کردنەوەی نوێژ و حەج و سەردانی شوێنە پیرۆزەکان کەس گوێی بە ڕێنماییەکانی لۆثەر نەدا. تا ساڵی 1517 ی میلادی هات ئەوکات تەمەنی 34 ساڵ بوو. لەو ساڵەدا ڕووداوێک ڕوویدا کە وای کرد لۆثەر بەرچاو بکەوێت. ئەویش ئەوە بوو کە پاپاکان ماوەیەک بوو کەوتبوونە نۆژەنکردنەوەی کڵێسای قەدیس بوتروس لە ڕۆما. بۆ کردنەوەی پارەی پێویست لیۆی دەیەم پسوولەی لێبوردنی بە شێوەیەکی فراوان لە هەموو بەشەکانی ئەڵمانیادا بڵاو کردەوە. بۆیە لە ساڵی 1517 ی میلادیدا ڕاهیبێکی نارد بۆ وتنبرگ تا بانگەوازی پێویستی بۆ بکات. ئەویش دەیوت پسوڵەی لێبوردن هێزێکی هەیە و لوسەریش دژی ئەوە بوو دەیوت لەگەڵ بنەماکانی ئاینی مەسیحیەتدا ناگونجێت. 95 ماددەشی نووسی و تێیدا بەرەو ڕووی ئەو پسولانە وەستا و لەسەر دەرگای کڵێسا هەڵیواسی و بانگەوازی کرد کێ حەزی پێیە با مشتومڕی لەسەر بکەن. لوسەر بەم کارە نەیدەویست هێرش بکاتە سەر کڵێسا یان سەختی و چەرمەسەری بنێتەوە. ئەمەش بە بەڵگەی ئەوەی ئەو ماددانەی و بە زمانی لاتینی نووسی. بانگەوازەکەشی تەنها ئاڕاستەی چینی ئایندار کرد. لە گرنگترین ئەو بڵاوکراوانەی کە لوسەر وتەی خۆی بۆ خانەدانانی ئەڵمانیا نووسی ئەوە بوو. لەو وتارەدا لوسەر سەرکردە و سوارەکانی بانگهێشت کرد تا چاکسازی لە کڵێسادا بکەن. چونکە بڕوای وابوو تەواو و پێویستی بە چاکسازی هەیە و ناکرێت چاوەڕوانی پاپا و قەشەکان بین تا ئەو کارە بکەن. لەو وتارەیدا بێزاری دەردەبڕی بەرامبەر بەو دیدەی دەڵێت پیاوانی ئایینی پیرۆز یەکێکیان هەیە کە ڕێ بە فەرمانڕەوایی سەردەم نادات دەریان بکات با لە ئەرکی پیرۆزی خۆشیاندا کەمتەرخەمی بنوێنن. هەروەک لەگەڵ ئەوەشدا بانگەشەی دەکرد مافی سەرکردەکان و بەڵکو ئەرکیشیانە سزای ئەو پیاوە ئاینیانە بدەن کە هەڵە دەکەن. هەروەک چۆن نزمترین و ڕاستترین پیاوی دنیایی سزا دەدەن بۆیە بە ژماردنی ئەو خراپانەی دەبێت بۆ دەربازبوونی لە ئەڵمانیا و چاککردنی باری ئابووری لێیان دەرباز بن کۆتایی بە وتارەکەی هێنا. تێڕوانینیشی بۆ ئایین لەسەر دەستپێکردنی خێرای شۆڕشێکی کۆمەڵایەتی وەستابوو، بۆیە داوای کەمکردنەوەی ژمارەی دێرەکانی کرد بۆ دەیەکی ئەو ژمارانە و دەرفەتدان بەوەی دەیەوێت واز لە ژیانی کەنارگیری بهێنێت. ئاماژەشی کرد بە زیانەکانی زۆری ئەو جەژنانەی کە بوونەتە هۆی دواخستنی خەڵک لە کاری ڕۆژانە. داواشی کرد دەرفەتی بە پیاوانی ئاینی بدرێت تا وەک کەسانی دی هاوسەرگیری بکەن و زانکۆکان چاک بکرێت و خوێندنی ئەرستۆ لە مەنهەجی زانکۆکاندا لەکار بخرێت و لاببرێت. لۆسەر بە درێژایی ئەو ماوەیە چاوەڕوان بوو تا بێبەریکردنی پاپای پێ بگات و چاوەڕوانیەکەشی زۆری نەخایاند تا ئەو بڕیارە لە ساڵی 1520 میلادیدا دەرچوو. تێیدا زۆربەی ڕاکانی لۆثەری تێک شکاند و بە بیدعەیەکی گومڕاکەری دانان و فەرمانی کرد تا کتێبەکانی بسوتێندرێن و نەخوێندرێنەوە. لۆثەریش شەش ڕۆژی بۆ دانرا تا لە بیروڕاکانی پاشگەز بێتەوە. ئەو وتارە زۆرێک لە سەرکردەکانی ئەڵمانیای بێزار کرد، ئەو سەرکردانەی کە بانگەوازیان بۆ چاکسازی دەکرد. بۆیە گرنگیان پێ نەدا. فردریکی هەڵبژێردراوی سەکسۆنیا لۆثەری دەپاراست، بەڵکو زیاتر ئاگای لێ دەبوو. لۆثەریش بەرامبەر بەوە هەنگاوێکی سەرسوڕهێنەری گرتەبەر و یاخیبوونی خۆی لە بەردەم خەڵکدا بە سووتاندنی فەرمانەکەی پاپا ڕاگەیاند. دوای ئەوە نامەیەکی بۆ هاوڕێیەکی خۆی نووسی و تێیدا وتی، ئەو گەردەلوولەی ناویەتیەوە تا ڕۆژی دوایی دانامرچێتەوە. بەڵام لۆثەر لەگەڵ ئەمانەشدا بانگەوازی بۆ شۆڕشی خوێناوی نەدەکرد، بەڵکو بە تووندی دژی بە تووندی چاکسازی کتوپڕی بوو. چونکە شۆڕش خۆی دێت. کاتێک شارلی پێنجەم گەیشتە خاکی ئاڵمانیا تا کۆبوونەوەی یەکەمی کۆڕی ئەڵمانی لە ساڵی 1520 ی میلادیدا ببەستێت، نوێنەری پاپا کتێبەکەی لۆثەری بۆ خستەڕوو داوای لێکرد بێبەریکردنی پاپا دژ بە لۆثەر بە خێرایی جێبەجێ بکات. بەڵام شارل نەیوێرا هیچ هەنگاوێکی لە ڕوودا بگرێتە بەر چونکە بەرەو ڕووی مەترسییەکی گەورە دەبوویەوە چونکە لەبەر چاوی خەڵکدا بووبوو بە پاڵەوانێکی وڵات. هەڵبژێردراوی ساکسۆنیش بەردەوام دەیپاراست، هەروەک زۆرێک لە سەرکردەکان سۆزیان بۆی هەبوو لە بانگەوازەکەی و ڕەخنەگرتنی لە گەندەڵیەکانی کڵێسا دڵنیا بووە. پاش مشتومڕێکی درێژخایەن بڕیاردرا لۆثەر بۆ ورمز بانگهێشت بکرێت و دەرفەتی پێبدرێت تا نوێنەرانی گەلی ئەڵمانی و ئیمپڕاتۆریش ببینێت. داوایشی لێکرد تا دان بەوەدا بنێت کە ئەو خۆی ئەو کتێبە ملهوڕیانەی نووسیە کە دەدرێتەوە پاڵی و تا ئێستاش هەمان ئەو ڕایانەی هەیە کە پاپا پێیان ناڕازیە. مەبەست لەمە دەرفەت کردنەوە بۆ لۆثەر نەبوو تا لەبەردەم کۆڕەکەدا بەرگری لە بیروباوڕی خۆی بکات، بەڵکو تەنها ئەو پرسیارەی لێدەکرا کە ئایا ئەو نووسراوانەی بە لاتینی یان ئەڵمانی نووسراوی بە پێنووسی ئەو نووسراون یان نا، وە ئایا ئامادەیی هەیە دەستبەرداری بیروباوڕەکانی بێت و پاشگەز بێتەوە ئەویش دانی بەوە دانا کە خۆی نووسیویەتی و دانیشی بەوە دانا کە هەندێ جار هێرشەکانی بۆ سەر کڵێسا زۆر توند بوون. بەڵام ئەوەشی بۆ زیاد کرد کە ئەو بڕیارانەی بە ناوی پاپاوە دەرچوون هەندێ جار پێچەوانەی ویژدانی مەسیحن و گەلی ئەڵمانیش بە دەست تاڵان و بڕی کارمەندانی کڵێساوە دەناڵێنن. ئامادەیی خۆشی دەربڕی تا لە ڕاکانی پاشگەز بێتەوە ئەگەر بێتو ئەوان بە بەڵگەکانی ناو کتێبی پیرۆز ڕازی بکەن. بەڵام ئەگەر ئەوە نەتوانن ئەوا لەسەر ووتەکانی خۆی دەمێنێتەوە ئەوکات بڕیاری ورمز لەسەر لۆثەر درا ئەو بڕیارە لۆثەری بێبەری کرد بەو بیانەی ئەو سوکایەتی بە پاپا و پیاوانی ئاینی کردووە و چینەکانی دیکەی هانداوە تا دەست بخەنە خوێنی ئەلیکرۆ سەوە و خەڵکی لە ئارەزووی دونیاویستی یەک ئاگادار دەکردەوە کە لۆثەر بانگەوازی بۆ دەکرد و ڕێی لە خەڵک گیرا ک لەوەی کتێبەکانی دەستاو دەست پێ بکەن یا لە چاپ بدەنەوە یا تەنانەت نەدەبوو نان و ئاو و پەناگەشی پێ بدەن. دەشبوو بگیرێت و بدرێتە دەست پاپا. سووکایەتی و گاڵتە جاڕیەکی گشتی بەرەو ڕووی ئەو بڕیارە کرایەوە و تەنها خەڵکێکی کەم لەبەر چاویان گرت. شارلیش خێرا ئەڵمانیای بەجێهێشت و چوو بۆ ئیسپانیا و لەوێ جەنگێکی دە ساڵە سەرقاڵی کرد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دەستپێکردنی شۆڕش، لاپەڕە 207. کاتێک لۆثەر لە ڕێگەی گەڕانەوەی دابوو پیاوانی فریدریچی هەڵبژێردراوی سەکسۆنیا فڕاندیان و بردیانە قەڵای ورنبرگ و ژیانیان پاراستن. لۆثەریش لە پەناگەکەیدا کەوتە وەرگێڕانی ئینجیل بۆ زمانی ئەڵمانی. کاتێک لۆثەر لە کەنارگیرییەکەیدا بە لەسەرخۆیی و ئارامی کاری دەکرد، ئەو ئاگرەی نابوویەوە زۆر خێرا کڵپەی دەسەند و بڵاو دەبوویەوە هەموو یەک دەنگ بوون لەسەر چاکسازی و سەرکردەکان ئەوەیان بە دەرفەت زانی تا هێرش ببەنە سەر سەروەت و سامانی زۆری کڵێسا. جوتیارانیش وایان دەبینی ڕێنماییەکانی لۆثەر دەستی درێژی پیاوانی ئاینی لە ڕوویاندا ببڕێت تا ئیدی پارە و سامانیان لێ کۆنەکەنەوە و ماوەیەکی زۆری نەخایاند تا هەواڵ هات هەندێ ڕوهبانی خێر و کەنارگیری خۆیان واز لێهێناوە و تاویان داوەتە ژیانی دونیا. ئەو هەواڵانە لۆثەری دوودڵ کرد تا ئەوەی بانکەکەی خۆی بەجێهێشت و چوویەوە ناو خەڵک و ئەو کارەی بە باش نەزانی. چونکە بانکەی ڕێگە تووند و تیژیەکانی شۆڕش باش نیە، بەڵکو ئەو هیوادار بوو چاکسازی خوازراو لاڕێی حکومەتەوە بکرێت نەوەک لەڕێی گەلەوە، بەڵام کەس گوێی بەو داوایەی لۆثەر نەدا. جا لە ساڵی 1525 ی میلادیدا کۆیلەکان بە ناوی دادپەروەری خوداییەوە ڕاپەڕین تا تۆڵە لەوانە بسەننەوە کە خراپەیان لە ڕوودا نواندوون. لۆثەریش لەو شۆڕشەیان بەرپرسیار نەبوو سەرەڕای ئەوەی هاریکاری هاندانی گیانی هەڵگەڕانەوەی نێو دەروونیان بوو. هەندێ لە خواستەکانیان جێی ڕاستی بووە و لە 12 ماددەدا کۆکرابوونەوە و پوختەکەی ڕزگار بوون بوو لەو گەورە و بەرپرسە مەسیحیانەی وەک ئەوان وابوون. چونکە ئینجیل بەندە و گەورە لێک جیا ناکاتەوە و بە پێویستی دانابێت یەکەم باج بە دووەم بدات. چەند سەرکردەیەکیان بانگەوازیان بۆ زێدەڕەوی و تووندوتیژی دەکرد و کەوتنە کوشتنی قەشە و خانەدانەکان و یەک لە دوای یەک قەڵا و دێرەکانیان تەختی زەوی دەکردن. کۆمەڵێک لە خانەدانەکانیان بە شێوەگەلێکی زۆر تووند و دڕندانە کوشتن. لۆثەریش کە لە چینی جووتیاران بوو سەرەتا سۆزی بۆیان هەبوو ئامۆژگاری کردن تا لەسەرخۆ و ئارام بن. بەڵام ئەوان کە دەستبەرداری شۆڕشەکە نەبوون ئەویش لێیان هەڵگەڕایەوە و داوای لە حکومەت کرد بە تووندی و ڕەقی لەناویان ببات. سەرکردەکانیش چوون بە دەم داوەکەی لۆسەرەوە و کەوتنە کوشتنی جوتیاران و 12 هەزاریان بە ناشیرینترین شێوە لێ کوشتن، باجیان لەسەر زیاد کردن، بەهۆی ئەمەوە پشێوی کەوتە وڵات و بۆ چەند سەدە دوای ئەو چەرمەسەرییە بەبێ کەمبوونەوەی قوڕبەسەرییەکانی کۆیلایەتی درێژەی کێشا و بەردەوام بوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دابەشبوونی ئەڵمانیا، لاپەڕە 209. لەو ماوەیەدا ئاڵ لەگەڵ فڕانسۆدا لە ململانێیەکی سەختدا بوو، بۆیە نەیدەتوانی بگەڕێتەوە بۆ ئەڵمانیا و دژ بە لۆثەر و شوێنکەوتووەکانی بڕیارەکەی ورمز جێبەجێ بکات. ئەڵمانیا لەوکاتەدا بە سەدان میرنشینی سەربەخۆی جیاجیا دابەش بووبوو. نەدەکرا هەموو سەرکردە و سوارەکان و هەڵبژێردراوانی و خەڵکی شارەکان لەسەر پێویستی کارکردن بەرامبەر کێشەی چاکسازی کڵێسا یەکدەنگ ببن. چونکە باشوور هەواداری پاپا بوون. باکوورییەکانیش هەواداری ڕێنماییە نوێکان بوون و هێندەی نەبرد هەموویان لە پاپا جیابوونەوە و مەزهەبی پرۆستانتیان وەرگرت. هێزێکی بەهێزیش نەبوو بارەکە یەکلا بکاتەوە. ئەو کۆڕەی لە سیپر لە ساڵی 1526 ی میلادی بەسترا بڕیاریدا هەر سەرکردەیەک مافی هەڵبژاردنی ئەو مەزهەبەی هەبێت کە شوێنکەوتەکانی وڵاتەکەی دەیانەوێت. بەڵام لە دانیشتنی دووەمی لە شاری سیبیر لە ساڵی 1529 ی میلادیدا ئیمپراتۆر شارلر بڕیارێکی دەرکرد و تێیدا داوای جێبەجێکردنی بڕیاری ورمزی دژ بە ملهوڕانی کرد. بۆیە پشتیوانانی لۆثەر ناڕەزاییان دەربڕی و دەیانوت بۆ زۆرینە نییە بڕیاری ئەنجومەنی پێشوو هەڵبوەشێننەوە لەکاتێکدا بڕیارەکە بەکۆی دەنگ بووە. ئەوانەی ئەو ناڕازییەیان دەربڕی پێیان وتراوە پرۆستان دواتر ئەو ناوە لە هەر کەسێکدا دەنرا کە ڕێنماییەکانی کڵێسای کاسۆلۆکی قەبوڵ نەکردایە. لە ماوەی دانوستانی ورمزدا ئیمپڕاتۆر لە ئیسپانیا سەرقاڵی کۆمەڵێک جەم بوو لەگەڵ پاشا فەڕەنسی دۆرمنی سەرسەختیدان بەڵام دەرفەتی ئاشتی کاتی ساڵی 1530 میلادی قۆستەوە و گەڕایەوە بۆ ئەڵمانیا. تا هاوڵاتیە ئەڵمانیەکانی لە کۆڕێکدا کۆبکاتەوە کە لە ئۆکسبۆرگ ببەسترێت تا ئەو کێشە ئاینیە چارەسەر بکرێت کە شارلل شارەزایی لێی نەبوو. بۆیە فەرمانی بە پرۆستانتەکان کرد تا بیروباوڕی خۆیان دیاری بکەن. ئەوانیش دان پێدانانی ئۆکسبۆرگیان پێشکەش کرد. و تێیدا مەزهەبی خۆیان ڕوون کردەوە و مامناوەندی و ژیریان بەکار هێنا تا وا نیشان بدەن جیاوازی نێوان ئەو دوو مەزهەبە شتێکی سادە و هیچە. هەروەک شارڵ فەرمانی بە کاسۆلیکەکان کرد تا دیدی پرۆستانتی بدەنە بەر نەشتەرگەری ڕەخنە. دوای ئەوە بانگەشەکانی پرۆستانتی بە پووچەڵ ڕاگەیاند و داوای لێکردن بگەڕێنەوە بۆ کلێسای کاسۆلۆکی واز لە هێرشبردنە سەر پشتیوانانی ئەو کڵێسایە بهێنن و ماڵۆزدەی دێر و کڵێساکان بگێڕنەوە. بەڵێنیشی پێدان داوا لە پاپا بکات بۆ ساڵی دواتر بۆ چاکسازی کڵێسا بە پێی ڕای بەشی ئازادی کاثۆلۆکی کۆڕێکیان بۆ بگێڕێت. پاش دە ساڵ لەوە ئیمپڕاتۆر هەر سەرقاڵی چەند جەنگێکی نوێ بوو لە باشووری ئەوروپادا. سوڵتان سولەیمانی قانوونی هەڕەشەی لە شارلل دەکرد. پەیوەندی نێوان شارل و فەرەنسایش تێک چووبوو، بارودۆخی ئیسپانیا شڵەژاو و بەدەستهێنانی یارمەتی پرۆستانت لەو ماوە سەختەدا پێویست بوو، بۆیە نەرمی لەگەڵیاندا نواند و هەر کاتیش بارەکە هێور بووبایەتەوە تۆڵەی تووندی لێ دەسەندنەوە. بەڵام ژمارەی شوێنکەوتوەکانی لۆثەر بەردەوام لە زۆر بووندا بوو زۆرێک لە سەرکردەکان دایەنە پاڵی لە ساڵی 1555 ی میلادیدا ڕێکەوتنی ئۆگبێرگ بەسترا بەو پێیە هەموو سەرکردەیەک یان هەموو شاریان دەستەیەکی سەربەخۆیان سوارەیەک مافی هەڵبژاردنی ئەو بیرو باوەڕانەی هەبوو کە لە ڕێکەوتنەکەدا هاتبوون. لەگەر بیروباوڕە کۆنەکانی کاسۆلیکدا هەر تاکێکیش هاو مەزهەبی ولایەتەکەی نییە بۆی هەیە کۆچ بکات و هەموو شمەکی خۆشی لەگەڵدا ببات. ئەگەر سەرکردەیەکی ئاینیش چوویە سەر مەزهەبی پرۆستانتی ئەوا دەبێت ماڵ و موڵکی خۆی بۆ کڵێسا بەجێ بهێڵێت. لەو ڕێکەوتنەدا چەند کەموکورتیەکی دیار بەدی دەکرێت کە لە داهاتوودا چەند کێشەیەکی گەورەیان لێکەوتەوە. گرنگترینی ئەو کەموکورتیانەش بریتی بوون لە. یەک نەبوونی ئازادی ئاینی بۆ تاکەکان، بەڵکو بواری ئاین درابوو بە دەست فەرمانڕەوای تاکەکان. دوو، باسی هیچ چاکسازیەکی دیکەی جگە لە لۆثەر نەکرابوو وەک کاڵڤن و زۆنگڵی. سێیەم، هێزێک نەبوو بڕیارەکانی جێبەجێ بکات، بە تایبەت لە گێڕانەوەی ماڵ و موڵکی کڵێسادا، بەڵکو تەنها نووسینی سەر قاخەز بوو. لێرەدا پیاوانی ئۆکسبێرگ لە ئازادی بیروباوەڕی تاک دڵنیا نەبوون. پێویستە لەوەدا زیادەڕۆیی نەکەین، چونکە هۆشی نەوەی سەدەی 16 هێندە نەبووە کەموکورتی لەوەدا بەدی بکات. بەڵکو بە شتێکی ئاسایی زانیوە حکومەت یان سەرکردەکەی لە دیاریکردنی مەزهەبی تاکدا بڕیاری یەکلایی بدات، چونکە لە ماوەی سەدەکاندا بە درێژایی مێژووی ئەوروپا سیاسەت تێکەڵ بە ئایین کراوە و کەسی ئەوروپیش لەو کاتەدا خەونی بەوەوە نەدەبینی دەرفەت بە تاک بدرێت کە خۆی خاوەنی هۆش و ویستی خۆی بێت لە هەڵبژاردنی ئایین یان مەزهەبی خۆیدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی سێیەم، چاکسازی ئایینی لە سویسڕا و ئینگلەکتڕا چاکسازی لە سویسڕا، لاپەڕە 212. سەد ساڵ پاش مردنی لۆثەر ململانێی نێوان کاسۆلیک و پرۆستانت لە هەموو ناوچەکانی ئەوروپادا جگە لە ئیتاڵیا و ئیسپانیا بەردەوام بوو. چەند شۆڕشێکی تووند لە سویسڕا و ئینگلەکتڕا و فەڕەنسا و هۆڵەندا ڕوویاندا و کاریگەرییەکی زۆریان هەبوو لە ڕێکردەی مێژوویی ئەو ناوچانەدا. ئێمەش هەوڵدەدەین دیدێکی کورت لەسەر ئەو وڵاتانە بخەینە بەرچاو تا یارمەتیمان بدات بۆ تێگەیشتن لەو گۆڕان و گەشەسەندنانەی دواتر لە هەر کامیاندا ڕوویاندا. سویسڕا لە سەدەکانی ناوەڕاستدا بەشێک بوو لە ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی پیرۆز و لە بەشەکانی ئەڵمانیای باشوور جیابوویەوە. بەڵام هێندەی نەبرد سێ ولایەتەکەی دەوری دەریاچەی لۆسرن لە سەدەی سیازدەدا یەکیان گرت بەمە ئازادی خۆیان لە دەست هێرشی بنەماڵەی هۆبسبێرگی دراوسێیان پاراست. ئەوەش یەکێتی نوێی سویسڕی بوو. ماوەیەکی زۆری نەبرد تا ویلایەتی لۆسرن و شاری زوریخ و شاری بڕنیش هاتنە ناو کۆمەڵەکەوە. دوای ئەمە سویسڕییەکان لە پێناو پاراستنی سەربەخۆیی و خۆیان و ڕێگرتن لە شاڵاوە چاوچنۆکییەکانی بنەماڵەی هۆپسبۆرگ بۆ دەستگرتن بە سەریاندا تێدەکۆشان. بە تێپەڕبوونی ساڵانیش ولایەتە دراوسێکانیش پەیوەستی یەکیەتی سویسڕی بوون و چەند ناوچەیەکی دامێنی شاخەکانی ئەلبی ئیتاڵیاش دایانە پاڵی. پاشان ئەو پێوەندیانەی ولایەتەکانی بە ئیمپڕاتۆریەتەوە دەبەستەوە ڕوویان لە پچڕان کرد. تا لە ساڵی 1499 ی میلادیدا سویسڕا بە شێوەی کرداری سەربەخۆیی وەرگرت و لە دەست دەستەڵاتی ئیمپڕاتۆر ڕزگاری بوو. سەرەڕای ئەوەی یەکێتی یەکەم لە نێوان گەلانێکدا بوو کە بە زمانی ئەڵمانی قسەیان دەکرد. بەڵام کاتێک دواتر چەند ولایەتێکی گەورە کە بە فەڕەنسی و ئیتاڵی قسەیان دەکرد دایانە پاڵیان بارەکە گۆڕا. چونکە سویسڕییەکان گەلێکی تەبا و یەکگرتووی خاوەن کەسایەتییەکی ڕوون و ڕۆشنبیرییەکی یەکگرتوو نەبوون. ئەمە وایکرد یەکێتی سویسڕی بۆ ماوەی چەند سەدەیەک لاواز و ڕوو لە هەڵوەشان و کەم ڕێکخستن بێت. قەشەیەک بە ناوی زۆنگەڵی کە یەک ساڵ لە لۆثەر بچووکتر بوو سەرکردایەتی شۆڕشی سویسڕای دژ بە پاپا دەکرد. زۆنگەڵی لە دێرێک لە نزیک دەریاچەی زوریخ دەژیا، خەڵکی بۆ بینینی موعجیزەکانی ئەوێ دەچوونە سەردانی ئەو دێرە. لێرەوە زۆنگەڵی کەوتە بانگەواز بۆ چاکسازی کڵێسای کاسۆلۆکی و ڕەخنەی لە پسوولەی لێبوردن دەگرت و بانگەوازی بۆ ئەوە دەکرد دەرفەت بە قەشەگای بدرێت تا هاوسەرگیری بکەن و پشت بە ئینجیل ببەستن. بەڵام بەشەکانی یەکێتییەکەی دەوری لۆسرن لە ترسی لە دەستدانی ئەو قەڵەمڕەویەی هەیانبوو هەرچەندە بچووک و ساوایش بوو لە دژی وەستان. بۆیە لە ساڵی 1534 ی میلادیدا جەنگی یەکەمی نێوان کاسۆلیک و پرۆستانت ڕوویدا و تێیدا زۆنگەلی کوژرا. پاشان هەرێم و شارەکانی سویسڕا بەردەوام لە ململانێی نێوان خۆیاندا بوون و هەندێک هەواداری کاسۆلیک ئەوانی دیکەش هەواداری مەزهەبی پرۆستانتی بوون. پاش زۆنگەلی کاڵڤن دەرکەوت و ناوبانگ و کاریگەرییەکی تایبەتی لە ئینگلەکتڕا و ئەمەریکا هەبوو. ئەو شاری جنێفی سەرسنووری یەکێتی سویسڕای کردە مەڵبەندێک بۆ بڵاوکردنەوەی بانگەوازەکەی کاڵڤن لە ساڵی 1503 لە فەڕەنسا لە دایک بووە و کاریگەر بووە بە لۆثەر و لە گەڵ پرۆستانتە چەوسێنراوەکانی ڕۆژانی فرانسۆی یەکەمدا دەرکراوە. بۆیە چووە بۆ شاری بازلی سویسڕی و لەوێ کتێبە بەناوبانگەکەی خۆی بڵاو کردەوە، بنەماکانی ئایینی مەسیحی کە بە یەکەم کتێبی ڕێک و پێک دادەنرێت کە لە دیدی پرۆستانتیتەوە ڕاڤەی ڕێبازی مەسیحیەتی کردبێت. پاشان شاری جنێف پاش وەرگرتنی سەربەخۆیی لە دۆخی ساڤۆی بانگی کرد تا کاروباری ڕێکبخات، کاڵڤینیش کارگێڕی کاروباری ئایینی دایە دەست وەزیر و پیاو ماقوولان و دەسەڵاتی مەدەنی و ئایینی یەکانگیر کرد و پیاوانی سیاسەتی تێکڵ بە کارگێڕی کاروباری کڵێسا کرد. بۆ ئەمەش مافی داتا چاودێری نەریتە گشتیەکان و سزا دانانی ئەوانەی لە نوێژ دوا دەکەون یان داوێن پیسی و خراپە دەکەن با جێ بگەیەنن بنەما و رێبازی کاڵڤن لە فەڕەنسا بڵاو بوویەوە ئەمەش هۆکارێک بوو بۆ جەنگەکانی هیکۆنۆت. لە سکۆتلەنداش کڵێسای پرۆستانتی لەسەر بیروڕاکانی کاڵڤن پێگەیشت. لە هۆڵەنداش ئەو ڕایانە وای لە هۆڵەندا کرد دژ بە ئیسپانیا خەبات بکات. لە ئینگلکتڕاش لە سەر دار و پەردەی ئەم بیروڕایە تاقمی یە بوریتان هاتە دنیاوە. گاڵڤن تا کاتی مردنی لە ساڵی 1564 ی میلادیدا وەک فەرمانڕەوای سیاسی و ئایینی شاری جنێف مایەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. چاکسازی لە ئینگلکتڕا، لاپەڕە 215. هنری هەشتەم لە تەمەنی 18 ساڵیدا بوویە دەستەڵاتداری ئینگلکتڕا و مامۆستا و ڕێنیشاندەرەکەش گاردینال ولزی بوو. ماوەیەک سیاسەتی وڵاتی بۆ بەڕێوە دەبرد. گرنگترین هەوڵەکانی ولزی جەختیان دەکردەوە لە ڕێگرتن لە پاشاکەی تا نەچێتە جەنگەکانی کیشوەری ئەوروپاوە. چونکە پێی وانەبوو ئینگلکتڕا بتوانێت بگاتە ئەو گەورەیەی کە لە ڕێگەی ئاشتیەوە بەدەستی دەهێنێت نەوەک ڕێگەی جەنگ. چاکترین پێناویش بۆ چەسپاندنی ئاشتی پاراستنی هاوسەنگی نێودەوڵەتیە لەسەر کیشوەر و ڕێنەدانە بە هیچ دەوڵەتێک بۆ فراوانخوازی تا ئەو ئاستەی نەبێتە مەترسی بۆ ژیانی دەوڵەتانی دیکە. ئەو بیر و ڕوانینە لە جیهانی ڕامیاری ئەوروپیدا ڕۆڵێکی گرنگی بینی. بەڵام خودی ولزی ماوەیەکی زۆری بۆ نەمایەوە تا سیاسەتەکەی جێبەجێ بکات و بیباتە مەیدانی پەیڕەو و کارەوە. هنری لەگەڵ بکترین ئەرکۆندا هاوسەر گیری کرد، تەنها کچێکی بۆ مایەوە کە ئەویش ماری بوون، بەڵام هنری دەیویست کوڕێکی هەبێت تا ببێتە میراتگری دەستەڵاتی دوای خۆی لە ترسی ئەوەی نەوەک ڕێگە نەدرێت ئافرەتێک کورسی دەستەڵاتی ئینگلیزی وەربگرێت. هەروەک لە بەکترین بێ هیوا بوو دەیویست لە دەستی ڕزگاری بێت چونکە تەمەنی لە هنری زیاتر بوو. ئەم خواستەشی ئەو کات زیاتر بوو کە کچێکی 16 ساڵی لە کۆشکەکەیدا بینی و کچەکەش بە دوو چاوە جادووکەراکەی سەرنجی ڕاکێشا و خستیە داوی خۆشەویستی خۆیەوە. ئەو کچەش ناوی بۆڵین بوون و ولزی فەرمانی کرد تا پاپا ڕازی بکات تا ژنەکەی بۆ تەڵاق بدات. کاتێک هەوڵەکانی سەرکەوتوو نەبوون پاشا لێی توڕە بوو لە دەستەڵاتەکەی دەری کرد و دەستی گرت بەسەر هەموو ماڵ و سامانیدا. بەوە ولزی لەو شوێن و پایەوە گەیشتە ئەو پەڕی هەژاری و پاش ماوەیەکی کەم مرد. لەگەڵ ئەمەشدا هنری پارلەمانی ڕازی کرد تا هەندێ لە داهاتی پاپا لە ئینگلەکتڕاوە ببڕن بەو هیوایەی پاپا تەڵاقەکەی بۆ بەجێ بگەیەنێت. بەڵام کاتێک بینی ئەم کارانە بێسوودن خۆڕاگری خۆی لە دەستدا و ئان بۆلینی بە هاوسەر گرت. بەڵام ئەمەی بانهێنی کرد و بەو هیوایەی دواتر تەڵاق دانی بکترینی بۆ بێت. پارلەمان کە بەپێی فەرمانەکانی پاشا بەڕێوە دەچوو هاوسەرگیری هنری بکترینی بە ناشەرعی و هاوسەرگیری ئان بۆڵینی بە شەرعی و یاسایی ڕاگەیاند. هەر کە ساڵی 1534 ی میلادی هات پارلەمانی ئینگلیزی شۆڕشی کڵێسای ئینگلیزی دژ بە پاپای ئەنجامدا. ئەویش بە بەخشینی مافی دیاریکردنی هەموو سەرکردە ئایینیەکانی ناو ئینگلکتڕا و هەڵسوکەوتکردن بە هەموو داهاتی کڵێسای ئینگلیزی بە پاشای ئینگلیز، لە دەقەی دەسەڵاتداریدا پارلەمان ڕایگەیاند پاشا گەورەی کڵێسایە لە ئینگلکتڕا و هەموو مافێکی ئەو نازناوەی هەیە. پێویستە ئەمە وامان لێ نەکات بڕوامان وابێت هنری پرۆستانتیەکی لۆثەری بووە. بەڵێ ڕاستە ئەو پەیوەندی کڵێسای ئینگلیزی بە کڵێسای ڕۆمانەوە پچڕانە کاتێک لە پاپا کلمنتی حەوتەم یاخی بوو کاتێک پاپا ئامادە نەبوو مافی دەستەڵاتداری کاروباری ئاینی و دنیایی بە هنری بدات. بەڵام سەرەڕای دوورکەوتنەوەی لە پاپا لە پرۆستان نزیک نەبوویەوە وەک ئەوەی شوێنکەوتەکانی لۆثەر و کاڵفن و زۆنگڵی کردیان، بەڵکو بە پێچەوانەوە کەوتە چەوساندنەوەیان. پاشان فەرمانی کرد وەرگێڕانێکی نوێی ئینجیل بکرێت بۆ زمانی ئینگلیزی و هەموو کڵێساکانی ناچار کرد تا دانەیەکی لێ بگرنەوە تا هەموو کەسێک بتوانێت دەستی پێ بگات. هنری دوای ئەوەی بوو بە سەرۆکی باڵای کڵێسای ئینگلیزی گرنگترین کارێک کردی لە کارخستنی کڵێسا زۆر دەوڵەمەندەکان بوون ئەوانەی یەک پێنجی زەوی وڵاتیان لە دەست دابوو. کاری دووەمیشی لە ڕوودا وەستانی پیاوانی کڵێسا بوو بۆ سیاسەتەکەی بەرامبەر بە پاپا و داوای سەرۆکایەتی کڵێسا. بۆیە ڕوهبانەکانی بە بەدڕەفتاری تۆمەتبار کرد دوای ئەوەی کۆمەڵێک کەسی خۆی نارد تا لەبارەی دێرەکان بکۆڵنەوە. فەرمانی کرد دەستبگرن بەسەر هەموو شتەکانی دێرەکاندا. سەرەڕای ئەوەی چەند دێرێکی گەورە وەک خوێندنگە و نەخۆشخانە و ئۆتێل وابوون و یارمەتی هەژارانیان دەدا و دەرگایان بۆ دەردەداران واڵا بوو. پیاوانی پاشا دەرفەتیان قۆستەوە و هەموو شتەکانیان بردن، تەنانەت زەنگ و دار و پەردەکانیشیان بردن و بە وێرانەیی بەجێیان هێشتن. ئەو سامانەش کە لە دەستی پاشادا کۆبووبوویەوە بۆ دامەزراندنی خوێندنگە و زانکۆ خەرج کرا یا دابەشکرا بەسەر بنەماڵە خانەدانەکاندا. بەمە چینێکی ئەرستۆگراتی نوێ هاتە مەیدان کە بە توندی دژ بە کڵێسای ڕۆمان دەجەنگا تا پارێزگاری لە دەسکەوتەکانی بکات. کێشە خێزانییەکانی هنری بە ئان پۆڵین کۆتاییان پێنەهات، بەڵکو لەمیش بێزا و بێتاقەت بوو بڕیاری لە سێدارەدانی بۆ ئان پۆڵین دەرکرد و پیسترین تۆمەتی بۆ داتاشی. دە ڕۆژ تێنەپەڕی تا هاوسەرگیری سێیەمی خۆی لە جین سیمۆری ڕاگەیاند و ئیدواردی شەشەمی لێبوو کە بوو بە میراتگری دەستەڵاتی. ئینجا میراتگری دەستەڵاتی ئینگلیزی ڕێخۆش کرا و ئیدوارد مافی یەکەمی هەبوو. ئەگەر ئەو بە پێی جێگرەوەیەک لە مرد ئەوا ماری کچی بکترین ئەرگۆن دەبێتە شا، پاشان ئەلیزابێتی کچی ئان پۆڵین. هنری لە ساڵی 1547 ی میلادیدا مرد و ئەو کێشە ئایندەی بۆ منداڵەکانی بەجێهێشت کە هەڵیانگیرساندبوو هەریەک لەوانیش بۆ پاکتاوکردنی کێشە ڕێبازێکی تایبەتیان دەگرتەبەر. شۆڕشی ئینگلکتڕا دژ بە پاپا لە سەرەتاکانیەوە حکومەت دەستی پێکرد لە ڕۆژانێکدا کە زۆربەی گەل پەیوەستی نەریتە کاسۆلۆکیەکان بوون. بەڵام ژمارەیەک لەو پرۆستانتانەی داوای ئەو گۆڕانانەیان دەکرد کە لە ڕۆژانی هنریدا کرابن و داوای هێرشی تووندیان دەکرد بۆ سەر پاپا و کڵێسا لە زیادبوونی بەردەوامدا بوون. لە ماوەی شەش ساڵی دەسەڵاتی شای گەنجدا ئیدوارد پیاوانی دەسەڵات دەرفەتیان قۆستەوە و چی بنەمای پرۆستانتیان دەویست بردیانە ناو دەسەڵاتەوە و مامۆستا پرۆستانتەکانیان لە هەموو بەشەکانی کیشوەرەوە هێنا تا کار بکەنە سەر بیروباوەڕی خەڵک و بەرەو مەزهەبی نوێ ڕاکێشیان بکەن. بڕیاری لەکارخستنی هەموو مەرسومە پیرۆزەکان درا و وێنا ڕەنگا و ڕەنگە جوانە نەخشێنراوەکانی سەر کڵێساکان بران و پاشا خۆی قەشەکانی دیاری دەکرد و پرۆستانتەکان پایە باڵاکانی نێو کڵاسایان داگیر کرد و پەڕلەمان دەرفەتی بە چینی ئەلکیرۆس دا لەوە بەدوا هاوسەرگیری بکەن. ماری دوای مردنی ئیدوارد لە ساڵی 1553 میلادی گەیشتە کورسی دەستەڵات، ئەو بە دیدێکی کاسۆلۆکی پێگەیشتبوو، بۆیە دەیویست ناوچەی دەستەڵاتەکەی بگێڕێتەوە بۆ کۆشی کڵێسان بۆ ئەم کارەشی بەڵگەیەکی وای بەدەستەوە نەبوو. هێشتا زۆربەی دانیشتوان لە دڵەوە پەیوەستی مەزهەبی کاسۆلۆکی بوون و زۆرێکیان لە سیاسەتی وەزیرەکانی ئیدوارد بێزار بوون، چونکە دەیانویست لە ڕێگەی تووندوتیژیەوە چاکسازی بکەن. کاتێک ماری لەگەڵ فیلیپی دووەمی پاشای ئیسپانیا و کوڕی شارلی پێنجەمدا هاوسەرگیری کرد، بانگەوازی کاسۆلۆکی بەرەو پێشەوە چوو. بەڵام گەلی ئینگلیزی ئامادە نەبوو پاشای ئیسپانی دەستوەربداتە کاروباری وڵاتیان و هەنگاویان نا تا لە دوای ژنەکەی ڕێنەدەن کورسی دەسەڵاتی ئینگلەکتڕا بگرێتە دەست. ماری توانی نێوانی کڵێسای ڕۆما و ئینگلەکتڕا ڕێکبخات. بۆیە پەڕلەمان بڕیاری دەرکرد بە پێی ئەو بڕیارە دەبوو بگەڕێتەوە بۆ حیبڕی ڕۆمانی و ئەندامانیش دەبوو لە سەر ئەژنۆ بکەون تا دەستی نێردراوی کڵێسا ماچ بکەن. تا لە تاوانی بیدعە و دووبەرەکی ڕزگاریان ببێت. بەمە خۆشی ڕۆمانی گرتەوە، چونکە کوڕە گومڕاکە گەڕایەوە بۆ ماڵی باوکی. کاتێک کاسۆلۆکی گەڕایەوە بۆ وڵات ئاڕاستەی بزوتنەوەی چەوساندنەوە گۆرشا و ئەمجارە دەبوو پرۆستانتەکان بچەوسێندرێنەوە. ئەمەش گەیشتە ئاستێک کە مێژووی ئینگلکتڕا شتی وای بەخۆیەوە نەدیبوو. 277 کەس بە هۆی وەرنەگرتنی بنەماکانی مەزهەبی کاثۆلۆکیەوە لە سێدارە دران. زۆربەی قوربانیەکانیش لە پیاوانی بێ هیوای چینی ناوەڕاست بوون. ماریش بڕوای وابوو سوتاندنی ملهوڕان پرۆستانتەکان دەبێتە هۆی ڕاگرتنی بڵاوبوونەوەی بانگەوازەکەیان. بەڵام ئەمە بە پێچەوانەوە بوو، بەڵکو ژمارەی ناڕەزایان زیادی کرد و زیاتر سەرسامی ئەو قوربانیە پرۆستانتیانە بوون کە گیانی خۆیان لە پێناو مەزهەبەکەیاندا دەکردە قوربانی. ڕۆژانێ تێپەڕی و جارێکی دی ئاڕاستەکە گۆڕا و ئەمجار لە ڕۆژانی ئەلیزابێت و جیمی یەکەمدا ڕوو کرا بە کاسۆلیک و هەرکەس دانی بە دەسەڵاتی ئیانی پاشا دانەنایە مەرگ بەشی بوو. ئەو سزا مادیە قوڕسانەی لەسەر ئامادە نەبوونی پەرستشی پرۆستانتی دانران دیار بوون. دەڵێن ئیلیزابێت سزای مەرگی بەسەر 200 ڕاهیبدا سەپاندووە و ژمارەیەکی زۆریشی لە بەندیخانە و لەژێر تووندترین جۆرەکانی سزاداندا لەناو بردووە. پاش ئەوەی ئیلیزابێت ململانێی ئایینی چارەسەر کرد، ئینگلکتڕا ماوەی چەند ساڵێک لەژێر سایەی ئەو ژنەدا ئاشتی بەخۆیەوە دی. ئیلیزابێت نزیکەی نیو سەدە فەرمانڕەوایی کرد و تێیدا دەوڵەت چەند هەنگاوێکی فراوانی پێشکەوتنی ناوخۆیی نا و توانی ئەو هێرشانە بەرپەرچ بداتەوە کە لە دەرەوە هەڕەشەیان لێدەکرد. چینێکی مامناوەندی دەوڵەمەند دەرکەوتن کە سامانی خۆی لە ئاژەڵ لەوەڕاندن و پیشەسازی و بازرگانی و فراوانکردنی چوارچێوەی بازرگانی ئینگلیزییەوە بەدەستهێنا. ئیدی ناویان دا بە زەریاکان تا بۆ ڕێگەی نوێ بگەڕێن و کەشتیەکانی ئیسپانەکان دەستبەسەردا بگرن و داگیرکەرە ئیسپانیەکان تاڵان بکەن و بازرگانی بەو کۆیلانەوە بکەن کە لە ئەفریقیا ڕاویان دەکردن و لە ئەمریکا دەیان فرۆشتن. ماڵەکان لە پێشتر گەورەتر و خۆشتر بوون و دەوڵەمەندان جلی جوانیان دەپۆشی و مەی وڵاتانی کیشوەری ئەوروپی گرتەوە و شمەکە کانزاییەکان شوێنی قاپ و قاچاغی تەختەیان گرتەوە. شوشە بۆ کاروباری ماڵەکان بەکار هات و ڕووناکی ماڵەکان زیاتر بوو فەڕش و پشتی شوێنی لەبادی قەلبی و حەسیری پێشووی گرتەوە. بەڵام خەڵکی لەگەڵ ئەمەشدا هەر بە پەنجەکانیان یان بە چەقۆ نانیان دەخوارد، چونکە چەنگاڵیان نەدەناسی. لەگەڵ ئەوەی ئاژەڵ بەخێوکردن هۆکارێک بوو بۆ زیادبوونی سامانی دەستەیەکی کەمی وڵات، بەڵام زۆرێک لە جوتیارە بچووکەکانی هەژار خست و ئاژەڵ بەخێوکەرە دەوڵەمەندەکان دەستیان دەگرت بەسەر زەویەکاندا وەک لەوەڕگا بۆ ئاژەڵەکانیان بەکاریان دەهێنان. جوتیاریش دوای ئەوە ئیشێکی بۆ نەدەمایەوە و هێندەی تر ژیانی سەخت بوو کاتێک لەوەڕگا گشتیەکان کەوتنە دەست خانەدانەکان. ئەوانیش پارەیان لەسەر ئاژەڵی جوتیاران وەردەگرت، ئەگەر ئاژەڵە کەمەکانیان لەناو ئەو زەویانەدا بلەوەڕێیان، پێشتر هیچیان بە کەس نەدەدا. جەردە و ڕێبر زۆر بوون و بەناو وڵاتدا دەگەڕان هەم بە تاک و هەم بە تاقم. بەمە بوون بە مەترسی لەسەر ئاسایشی گشتی بۆیە حکومەت ناچار بوو چەند یاسایەک دەربکات تا بیان ژیەنێت. ئەو یاسایانە تا نیوەی سەدەی نۆزدەیەم جێبەجێ دەکرا. سەردەمی ئیلیزابێت ناسراوە بە نووسەری زۆر دیاری نەمر وەک شکسپیر و باکون و سینسەر و لەو ماوەیەدا شیعر و پەیکەرتاشی و زانست بە جۆرێک پێشکەوت کە تا ئەمڕۆ شوێنەواری ماوەتەوە. بینیمان چۆن حکومەتی ئینگلیزی لە کاتی مردنی شاژنە ماریدا بۆ جاری دووەم بوویەوە بە پرۆستانتی و شاژنە ئیلیزابێت چاپێکی نوێی پڕ وردەکاری کتێبی نوێژەکانی دەرکرد کە لە ڕۆژانی دەستەڵاتی ئیدواردی شەشەمدا ئاماژە دەکرابوو. هەموو هاوڵاتیانی ناچارکرد تا دیدی ئەو وەربگرن و بچن بۆ کڵێسا هەر وەک قەشەکانی ناچارکرد تا کتێبی نوێژی ڕەسمی بەکار بهێنن. ئیلیزابێت سوودی لەو سیستەمی بریستیرییە وەرئەگرت کە کالڤن بانگەوازی بۆ دەکرد، بەڵکو چەند خەسڵەتێکی ئایینی کۆنی هێشتەوە لەوانە ئۆزقۆخەکانن، بەمە هێڵێکی نێوەندی نێوان کاسۆلیک و پرۆستانتی بۆ خۆی ڕاکێشا و ئەمەش بوو بە بنەڕەتی کلێسای ئینگلیزی. لە دواتردا باری سکۆتلەندا هۆکاری بارگرژی بوو بۆ ئیلیزابێت. چونکە کڵێسای کاسۆلۆکی لەوێ لە دوای هاتنی ئیلیزابێت بۆ سەر کورسی دەستەڵات پاش کەمێک لە کار خرا. چونکە خانەدانەکان زۆر تامەزرۆی ئەوە بوون دەست بە سەر زەوی پیاوانی ئاینیدا بگرن و بەو داراییانە بحەسێنەوە. لە نێویاندا کەسێکی زۆر چاڵاک هەستا و مەزهەبی بریسترینی بردە وڵات، ئەم ڕێبازە تا ئەمڕۆش لەوێ زاڵە. ماری لە ساڵی 1561 ی میلادیدا پێی خستە ناو خاکی سکۆتلەندا، لەوێ مێردەکەی فەڕەنسی دووەمی پاشای فەڕەنسای لەدەستدا، لەگەڵ ئەوەی هێشتا تەمەنی ماوەی لە 19 ساڵی تێپەڕیبوو. ماری زۆر جوان بوو، بەڵام گەلی سکۆتلەندی هەستیان بەوە دەکرد ئەو کچە بەوێ نامۆیە، ئەمەش بەهۆی ڕۆشنبیرییە فەڕەنسییەکەی و دەستگرتنی بە بیروباوڕی کاسۆلۆکییەوە. ماری نەوەی خوشکی هنری هەشتەمی پاشای ئینگلیز بوو، بۆیە داوای کرد دوای مردنی ئیلیزابێت کورسی دەسەڵاتی ئینگلکتڕا بۆ ئەو بێت. بەمە شاژنە جوانی سکۆتلەندی بوویە ئامانجی چاوی کاسۆلیکەکان بەتایبەت فیلیپی دووەمی پاشای ئیسپانیا و بنەماڵەی هینری کیز لە فەڕەنسا. دایکی ماری سەر بەو بنەماڵەیە بوو. ماری بە ئاکارەکانی خۆی کاسۆلیک و پرۆستانتەکانیشی تووڕە کرد. بەوە خەڵک حەزیان بە کوشتنی لورد و دارناڵی مێردی دووەمی بووە تا شوو بە بوسوول بکات و بە تۆمەتی کوشتنیش لەسەر کورسی دەستەڵات دایانبەزاند. ئیدی نەگەڕایەوە بۆ سەر کورسی دەستەڵاتەکەی، بەڵکو دەستبەرداری بوو بۆ جیمسی شەشەمی کوڕی خۆی و پەنای بردە بەر ئیلیزابێت و داوای پاڵپشتی و هاوکاری لێکرد. ئەویش لە ئاکاری گەلی سکۆتلەندی بەرامبەر بە ماری تووڕە بوو، بەڵام لە هەمان کاتدا لە داواکارییەکانی ماری دەترسا، بۆیە گرنگییەکی زۆری دا بە چاودێریکردنی ماری وەک نیمچە دیلێکی لای خۆی لێکرد. بە تێپەڕبوونی کات ئیلیزابێت نەیتوانی لە هەڵسوکەوتیدا بەرامبەر کاسۆلیکەکان لە سەر سیاسەتی مامناوەندی و نەرمنواندن بمێنێتەوە و شۆڕشەکەی باکووری ئینگلکتڕا تێیگەیاند کە ژمارەیەکی زۆر هەن دەیانەوێت بە ڕزگارکردنی ماری لە بەندیخانە و کردنی بە شاژنی ئینگلیز کاسۆلیەت بۆ وڵات بگێڕنەوە و بە دوای ئەوەشدا بڕیاری تێپەڕیکردن لەلایەن پاپاوە دژ بە ئیلیزابێت دەربکەن و هاوڵاتیانی ملکەچی نەبن. بەڵام لە بەختی باشی ئیلیزابێتدا شۆڕشگێڕان نەیانتوانی هیچ یارمەتییەکی فیلیپ یان پاشای فەڕەنسا بەدەست بهێنن، چونکە ئیسپانیا سەرقاڵی جەنگ بوو لەگەڵ زەویە نزمەکاندا. شارلی نۆیەمی پاشای فەڕەنساش لەو کاتەدا لەگەڵ کولینی سەرکردەی هیۆکۆنتەکاندا لە ڕێککەوتنێکی تەواودا بوو. بەمە ئیلیزابێت توانی دەستی شۆڕشگێڕان بنبڕ بکات. بەڵام کاسۆلیکەکان داوای یارمەتییان کرد و دەرگای پەیوەندیان لەگەڵ دۆقی ئەلفادا کردەوە و بانگهێشتیان کرد تا هێرش بێنێتە سەر وڵات و ئیلیزابێت لاببات و ماری بخاتە شوێنی. دۆق ئەلفایش پێی باش بوو پیلانێک دابڕێژێت بۆ کوشتنی ئیلیزابێت یان گرتنی بەڵام فێلەکەی ئاشکرا کرا و سەری نەگرت. هێندە ماوە شتێکی دیکە هەیە باسی بکەین ئەویش ئەوەی کاسۆلیکەکان هیوایان بە شوێنێک بوو تا بیکەنە بنکەیەک بۆ هێرش بردنە سەر ئینگلکتڕا ئەویش ئێرلەندا بوو کە هەر لە کۆنەوە تا ئەمڕۆیش لە ململانێدایە لەگەڵ ئینگلیزی داگیرکەردا. زۆرێک لە بنکەکانی کاسۆلیک چەندین جار لەوێوە هەڵیانکوتایە سەر سوپاکانی ئینگلیز و سەربازانی ئیلیزابێتیش لەگەڵیاندا جەنگاون و بەسەریاندا سەرکەوتن. بەڵام ئیرلەندا لە ساڵی 1582 ی میلادیدا بەرەو خراپە و پەککەوتەیی چوو، خەریک بوو دەمرد تا ئەوەی زیاتر لە 30,000 کەس لە تاو برسیەتیدا مردن. ئیرلەندا لە ساڵی 1580 ی میلادیدا دوو لە یەسوعییەکانی نارد بۆ ئینگلکتڕا تا هانی کەسانی وابەستە بە کاسۆلیەت بدەن. پەڕلەمان دەمارگیری بۆ ئایینی نوێ زیاد بوو، باجی زۆر و بەندیخانەی کردە پاداشتی ئەو کەسەی بچێتە کۆڕەکانیان یان ئامادەی نوێژی ئینگلیزی نەبێت. بۆنموونە حوکمی لە سێدارەدانی بەسەر یەکێک لە موژدەبەرەکاندا دا بە تۆمەتی ناپاکی نواند لە ڕووی وڵاتدا. ئەوەی دیکە شیاوی ناچار بوو ڕابکات بۆ کیشوەر لە بەهاری 1582 ی میلادیدا یەکەم هەوڵی تیرۆرکردنی شاژنە ئیلیزابێت بە ئاماژەی شا فیلیپ درا. بە پێی نەخشەکە سوپای دەنارد بۆ ئینگلەکتڕا دوای ئەوەی بۆ هاریکاری کاسۆلیکەکانی ئەوێ لەگەڵ شاژندا بجەنگێت و شاژن بکوژێت. ماری شاژنی سکۆتلەندا نەژیا تا ئەوە ببینێت، چونکە تۆمەتبار کرا بە بەشداریکردنی لە پیلانی دووەمی کوشتنی ئیلیزابێتدا. پەڕلەمان پێی وابوو ئەگەر ماری لە ژیاندا بمێنێتەوە ئەوە ژیانی ئیلیزابێت لە مەترسییەکی بەردەوامدا دەبینێت، چونکە فیلیپی دووەمی پاشای ئیسپانیا هەوڵی دەدا ئیلیزابێت بکوژێت تا ماری کاسۆلیکی بخاتە شوێنەکەی. جا ئەگەر ماری نەمایە فیلیپ هیچ بەرژەوەندیەکی لە کوشتنی ئیلیزابێتدا نەدەبوو، چونکە میراتگری دەستەڵات دوای ماری جیمیسی شەشەمی کوڕی بوو کە ئەویش وەک ئیلیزابێت پرۆستانتی بوو. بۆیە وەزیرەکان ئیلیزابێتیان ڕازی کرد تا شاژنە جوانی سکۆتلەندی بکوژن، ئەویش فەرمانی کرد بۆ ڕزگاربوون لە دەستی بیکوژن. لە سێدارەدانی ماری بوویە هۆی ئامادەکردنی کەشتی گەلێک کە چاکترین کەشتیە ئیسپانیەکانی لەخۆ دەگرت، ئەو کەشتی گەلە دژ بە ئینگلکتڕا ئاڕاستە کرا، چونکە ماری شاژنی سکۆتلەندا پێش مردنی کوڕەکەی خۆی لە میراتگری بێبەری کردبوو وەسیەتی بۆ فیلیپی دووەمی پاشای ئیسپانیا کردبوو تا داوای کورسی دەسەڵاتی ئینگلکتڕا بکات. بۆیە فلیپ بڕیاریدا وەک جێبەجێکردنی ئەو مافە ڕێپێدراوەی لەلایەک وەسیەتی ماریەوە دوورگەی پرۆستانتی بگرێت و تۆڵەی ماری بسەنێتەوە و سزای ئیلیزابێت بدات لەسەر یارمەتی دانی هاوڵەتیە هۆڵندیەکانی و حەزی بە لەناوبردنی بزوتنەوەی چاکسازی ئەوروپا هەبوو بە کشاندنەوەی ئینگلکتڕا کە ببوو بە ڕێبەری بزوتنەوەی پرۆستانتی کەسیەتیە ئینگلیزیەکان لە قەبارەدا بچوک و لە ژمارەدا زۆر بوون. چەند سەرکردەیەکی ڕاهێنراوی وەک فڕەنسیس دریک و هۆکنس سەرکردایەتی ئەو کەشتیانەیان دەکرد کە بە دەریاوانانی نیو زەریاکان دادەنران. ئەوانە دەیانزانی چۆن بە بێ نزیک بوونەوە لە کەشتیە ئیسپانیەکان لەو کەشتیانە بدەن. کاتێک ئیسپانەکان هاتن دەرفەتیان بۆ کرایەوە و هاتنە ناو نۆکەندی ئینگلیزەوە و بایەکی بەهێزیش پاڵی پێوە دەنان تا دوای کەمێک بوو بە ڕەشەبا. کەشتیە ئینگلیزیەکان کەوتنە شوێنیان و دەیاندا لەو کەشتیە قوڕس و قەبانەی کە نەیاندەتوانی ئەم لاو لا بکەن و لە ئەرمادا تەنها 24 کەشتی بە شکستخواردوویی گەڕانەوە. ئەوانی دیکە بە شەپۆلی تووندی دەریا و هێزی گەلی ئینگلیزی تێکشکان. ئینگلیزەکان یەکدەستانە بە کاسۆلیک و پرۆستانت و خانەدان و هەژارەوە ڕاپەڕین و بەرگریان لە خاکی باو و باپیرانی خۆیان کرد. لە ئەنجامی سەرکەوتنی ئیلیزابێت بەسەر ئەرمادادا یەکبوونی نەتەوەیی ئینگلەکتڕا دژ بە هێرشبەری بیانی کامڵ بوو. ئەمە یاریدەدەر بوو تا هەموو دەستەکانی گەلی ئینگلیزی لە دەوری دەسەڵاتەکەیدا کۆببنەوە و بە شێوەیەکی یەکجارەکی پرۆستانتی لە ئینگلەکتڕا بچەسپێنێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. جەنگە ئاینیەکان، کۆبوونەوەی ترەنتیە شوعیەکان، لاپەڕە 225. لە بەشەکانی پێشوودا زانیمان چۆن لە باکووری ئەڵمانیا و ئینگلکتڕا و چەند بەشێکی سویسڕادا چەند شۆڕشێکی تووندی ئاینی ڕوویاندا کە بوونە هۆی جیاکردنەوەی ئەو ناوچانە لە پاپا و دامەزراندنی چەند کڵێسایەکی پرۆستانتی سەربەخۆ لە هەر یەک لەو ناوچانەدا. بەڵام وێڕای ئەمەش چەند بەرە و ڕەوتێکی گەورە لە ئەوروپای ڕۆژئاوادا هەردەم دڵسۆزی پاپا بوون و پەیوەست بوون بەو بیروباوەڕە کۆنانەیانەوە و کە چەندین سەدە بوو لەسەری ڕاهاتبوون. لێرەوە و لە پێناو ڕوانین بۆ کاروباری کڵێسا و چاکسازی و چارەسەری کێشە ناوخۆییەکان پاپا لە ساڵی 1545 ی میلادیدا کۆبوونەوەیەکی گەورەی لە شاری تونت بەست کە دەکەوێتە سەر سنووری ئاڵمانی ئیتاڵی کارەکانی ئەم کۆبوونەوەیە لە 20 ساڵ یان نزیک بەوەدا تەواو بوون. توانی چەندین خراپە و گەندەڵی شاراوەی ناو جەستەی کڵێسای کۆن لا ببات و بە شێوەیەکی یەکلاکەرەوە لە هەموو ئەو باس و خوازانەی چاکسازن و ورژاندبوویان بڕیاری یەکلایی بدات. لەوانە ڕایانگەیاند نەریتەکانی کڵێسا وەک بەڵگەیەک لە ئاست کتێبی پیرۆزدان تا پشتیان پێ ببەسترێت پاڵپشتی ئەوەشی کرد کە پاپایی سیستەمێکی خوداییە و چی لەلایەن مارتۆن لۆسەرەوە بیانوو هێنراوەتەوە بۆ ئەوەی ئیمان بە تەنها بەس بێت هەمووی بە پووچەڵ دانا و بە پێویستی دانا ژیانی کاهین و قەشەکان پاکیەتی و ئاکارە مەسیحیەکاندا نموونە بێت. وەرگێڕانی لاتینی کۆنی ئینجیلیش بە بنەڕەتێک زانی بۆ پشت پێ بەستنی و نیشاندانی هەر ڕایەکی ناو ئینجیلی بە قەدەغە دانا گەر ئەو ڕایە پێچەوانەی بڕیاری کڵێسا بێت. لە سەر داوای کۆبوونەوەکەش پیاوانی پاپایش لیستی ئەو کتێبانەیان نووسی کە نەدەبوو کاسۆلیکەکان بیخوێننەوە نەوەک باوەڕیان بە بنەماکانی کڵێسا لاواز بێت. ئەم نەریتە دواتر ڕەگی داکوتا و لەو کاتەوە تا ئەمڕۆ چەندین لیستی کتێبی قەدەغەکراو دەرچوون و بڵاو کراونەتەوە. ئیدی کڵێسای کاسۆلۆکی دامەزراوەیەکی بەهێزی دامەزراندبوو تا پاپا و ڕێنماییەکانی کاسۆلیکی بەرز ڕاگرێت و ناوی کۆمەڵەی یەسووعییەکانی لەخۆ نابوون. ئەو کۆمەڵەیە لەلایەن ئەتناتیۆس لیۆلاوە دامەزرا کە پیاوێکی ئیسپانی بوو لەناو سوپادا لە جەنگێکی ئاینیدا پێی شکابوو. ئەوکات ناوی دایە خوێندنەوەی ئینجیل و نەخۆشخانەی بەو جۆرە بردە سەر. کە چوویە دەرەوە بڕیاری دا ژیانی خۆی بۆ مەسیح و ئایینەکەی دابنێت. لە نێو هاوڕێکانیدا کۆمەڵێکی کۆ کردەوە و لە ساڵی 1538 ی میلادیدا لە خزمەت پاپادا کۆی کردنەوە و ئەویش دانی بە کۆمەڵەکە دانا و ڕێی بە ئەندامانی دا تا بانگەوازەکەیان بڵاو بکەنەوە. ئەوانیش کەوتنە هەوڵ و تێکۆشان و ڕێبڕین. پەروەردەی سەربازیی ئەو کەسایەتییە کاریگەرییەکی گەورەی هەبوو لە سیستەمی کۆمەڵەکەدا، چونکە گوێڕایەڵی کوێرانە بوو بە ئەرکی هەموو تاکێک، ئەویش بۆ پاپا نا کە لە دیدی ئەواندا تەنها نوێنەری مەسیحییە لەسەر زەوی، بەڵکو بۆ هەموو کەسێک کە لە بەرزترین پلەدایە. ئەندامی کۆمەڵەکە دەبوو هەر فەرمانێکی پێ بدرێت چەندەش قوڕس بێت یەکسەر بەجێی بگەینێت و گیانی خۆی تاو بداتە ناو گێژاو و سەختیەکانی جیهان و خۆی بەرەو ڕووی چەندین مەترسی بکاتەوە ئەگەر هاتوو فەرمانی وای پێکرا. ئەم سیستەمە بوویە هۆی پێشکەوتن و بڵاوبوونەوەی کاریگەری کۆمەڵەکە لە هەموو بەشەکانی جیهاندا. بەپێی سیستەمەکەیان هەر تاکێکی ئەندامی کۆمەڵەکە دەبوو بەڵێن بدات ژیانێکی پاک بگرێتەبەر و پەیوەستی هەژاری و نیاز پاکی بێت. ژمارەیەکی زۆری ئەندامە قەشەکانیان بەناو خەڵکدا دەگەڕان و ئامۆژگاریان دەکردن یان گوێیان لە دانپێدانانەکانیان دەگرت یان هانیان دەدان تا خۆیان بۆ خوا یەکلایی بکەنەوە. بەڵام کارەکەیان لێرەدا نەوەستا، بەڵکو جگە لەمەش مامۆستای ڕاهێنەر بوون و خوێندنگەیان کردەوە و کۆڕ و بازنەی وانە وتنەوە و لێکۆڵینەوەیان گرتە بەر تا بە منداڵی دەشیان گرت بەسەر منداڵاندا و بەپێی بنەماکان و ڕێبازی خۆیان ڕاهێنانیان و بە چاکی پیشەی وانەوتنەوەیان بەجێ گەیاند تا ئەوە خودی پرۆستانتەکان منداڵەکانی خۆیان بۆ ئەو خوێندنگانە دەنارد. یەسوعیەکان کاری خۆیان تەنها لە ئەوروپادا بەرتەسک نەکردەوە، بەڵکو خێرا بە هەموو بەشەکانی جیهاندا بڵاو بوونەوە و فەڕەنسی زافیر کە ئەندامێکی دامەزرێنەر بوو کە گەیشتە هیندستان و یابان، بەڕازیل و فلۆریدا و مەکسیک لە ماوەیەکی کەمدا پڕ بوون لە مژدەبەری یەسوعی. لە کاتێکدا پرۆستانتەکان ئایینەکەی خۆیان نەدەبردە بەشە بتپەرستیەکان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. جەنگەکانی سەربەخۆیی زەویە نزمەکان، لاپەڕە 228. فیلیپی دووەمی کوڕی شارلی پێنجەم گەورەترین سەرخەر و پشتیوانی پاپا و جزویت بوو لە جەنگی پرۆستانتیدا و ڕێی لە بڵاوکردنەوەی پرۆستانتی دەگرت. لە باوکیەوە کە لە دەسەڵات کەناری گرت و پێش کات خۆی بە هۆی ئەو گرفتە گەورانەی لە ڕۆژانی دەسەڵاتیدا هاتنە ڕێی پیر بوو. دەسەڵاتی ئیسپانیا و داگیرگەکانی لە ئەمریکا و میلان و هەردوو سەقلیە زەویە نزمەکاندا بە میرات گرت. ناوچە ئەڵمانیەکانی شارلەمانیش ئەوە دەستبەرداری بوو بۆ فریدناندی برای کە دەستی گرتبوو بەسەر هەرێمی بوهیما و هەنگاریاشدا. ئەمەش لە ڕێگەی میراتگرییەوە بوون بەو جۆرە ناوچەیەکی زۆر بەرفراوانی لەژێر دەستدا بوو. ناوچە نزمەکان یەکەم ئەو ناوچانە بوون کە ئاڵای شۆڕشی دژ بە فیلیپینیان هەڵکرد. بۆیە یەکەم کێشە و گەورەترین گرفتی هاتەڕێ کە 17 هەرێمی لەخۆ دەگرت. ئەویش ئەوانە بوون کە شارلی پێنجەم لە دایە گەورەیەوە ماری کچی شارلی سەرکردەی بەرکەندیەوە بە میراتی گرتبوون ئەو وڵاتەش هۆڵەندا و بەلجیکای ئەمڕۆ دەگرێتەوە. ڕەگەزە بەهێزە جەرمانیەکانیش زەویە نزمەکانی باکوریان گرتبوو و تێیدا چەندین شاریان دامەزراندبوو وەک هارلم و لیدن و ئەمیستردام و ڕۆتردام. هەندێکیان بە چەند بەربەستێکی پتەو چواردەورە درابوون. لە باشووریش چەند شارێکی وەک کانت و برگر و بڕۆکسل و ئەنتۆرب هەبوون کە بە پیشەسازی و ئابووری چەند سەدە ناویان هاتووە. دانیشتوانی زەویە نزمەکان لە سەرەتادا بەو پەڕی بێزارییەوە لەگەڵ هاتووەکاندا دەژیان. جا کاتێک فیلیپ هات قوڕەکە خەستتر بوویەوە و هەر کارێک کە پێویست بوو بۆ تووڕەکردنیان ئەنجامی دا و فەرمانی بە دادگاکانی پشکنین کرد تا چاڵاکی خۆیان دەست پێ بکەنەوە و هەموو شوێنەوارەکانی ملهوڕی بە توندی لەناو ببەن. بەمە دانیشتوان تەواو گیرۆدەی دەست چەوساندنەوەیەکی دە ساڵە بوون و پاشاش لە جیاتی ئەوەی گوێ لە سکاڵای سەرکردە دڵسۆزە کاسۆلۆکیەکان بگرێت کەچی بڕیاری لەناوبردنی وڵاتی دا. لە ساڵی 1566 ی میلادیدا 500 خانەدانی وڵات وەک سکاڵا لە سەر سیاسەتەکەی چوون بۆ لای کچی فیلیپ لە جیاتی ئەوەی هەوڵ بدات چاکسازی بکات هەنگاوی یەکەمی خۆی ڕووەو شۆڕش نا. کاتێک شۆڕش هەڵگیرسان بڕیاریدا بیکوژێنێتەوە ئەویش بە ناردنی کەسێکی تووندی دڵڕەق بۆ باشوور تا ئەوەی ئاسمان و زەوی لە ستەمی دەسڵەمێنەوە. شەش ساڵ فەرمانڕەوایی کرد و تێیدا خۆی و سەربازەکانی خراپترین جۆری تاوانیان ئەنجامدا، ئەو کەسەش دۆق ئیلیڤا بوو. وڵات بێزار بوو دیمەنی خوێن بێتاقەتی کرد، بۆیە کەسایەتی ولیەمی میری ئۆرنجی بە سەرکردەی ڕزگارکەر و پاڵەوانی نەتەوەیی دەبینی، ئەویش بڕیاریدا وڵات و نیشتیمانەکەی لەدەست پاشای بیانی ڕزگار بکات. ئیسپانەکانیش پێیانوابوو ولیەم تەنها خانەدانێکی دەستەوسانە و سەرکردایەتی دەستەیەکی جوتیاران و ماسیگران دەکات دژ بە پاشایەکی بەهێزی خۆسەپێنی وا کە دونیای لەژێر دەستە و فەرمانڕەوایی دەوڵەمەندترین وڵاتانی جیهان دەکات. ولیەم بە پلەی یەکەم هێزی خۆی لەسەر هەرێمەکانی باکور دادەنا، گرنگترینیان هۆڵەندا بوو، چونکە هۆڵەندیەکان سەر بە ڕەگەزی جەرمانی بوون و مەزهەبی پرۆستانتیان هەبوو. بەڵام ئەوانەی باشوور تا ئەمڕۆیش سەر بە مەزهەبی کاسۆلۆکین. لە ڕووی خوێنیشەوە لە دانیشتوانی فەڕەنسا باکوور نزیکترین سەربازە ئیسپانیەکان بۆ سەرکەوتن بەسەر ولیەم و سەربازەکانیدا سەختیان بەدی نەکرد. ولیەم هەموو جەنگەکانی دۆڕاند، بەڵام یەک شتی هێشتەوە ئەویش هیوا و هێزی بڕیاردان بوو. باوڕ بەسەر چەکدا سەرکەوت و چەند سەرکەوتنێکی بەدەست هێنا ئەویش بەوەی دەریاوانە هۆڵەندیەکان توانیان دەست بگرن بەسەر کەشتیەکانی ئیسپانیادا و بیانفرۆشن بە ئینگلنگتڕای پرۆستانتی. ئەم سەرکەوتنەش زۆرێک لە شارەکانی باکوور و هەرێمە هۆڵەندی و ئیرلەندیەکانی هاندا تا ولیەم ببێت بە سەرکردەیان. بەو جۆرە هەردوو ناوچەکە بوون بە بنەڕەتی یەکێتی زەویە نزمەکان. ئیلفاش دەستی گرت بەسەر چەند شارێکی ڕاپەڕیودا و بەو شێوەی ناسراوە خۆی وای سزای دان و ژنان و منداڵانیشی بە بێ سەرپەرشتی بەجێ هێشتن تا لەناو خوێناویاندا بگەوزێن. بەڵام ئاگری شۆڕش لە جیاتی ئەوەی بکوژێتەوە کڵپەی سەند و هەرێمە کاسۆلۆکیەکانی باشوور ڕاپەڕین. بەڵام شۆڕشەکەی باشوور درێژەی نەکێشا. بۆیە فیلیپ ئیلفای گۆڕی و چەند فەرمانڕەوایەکی نەرم و لەسەرخۆی هێنان کە توانیان کاسۆلۆکی باشوور ڕازی بکەن تا بگەڕێنەوە بۆ لای پاشا کۆنەکەیان. بەوجۆرە باکوور بە تەنهایی لەژێر سەرکردایەتی ولیەمدا مایەوە و ئامادە نەبوو دان بە ئیسپانی ستەمکاردا بنێت ببێتە فەرمانڕەوای. تا ئەوەی ساڵی 1589 ی میلادی هات و لەو ساڵەدا حەوت هەرێمەکەی باکووری ئاوڕێژگەی ڕاین و شلت یەکیان دەگرت و یەکێتی ئەترخەت پێکهات. ماددەکانی ئەو یەکگرتنە چەند بەندێکی یاسایی بنەڕەتی کۆماڕی هۆڵەندایان پێکهێنا. ئەو کۆمارەی کە دوای دوو ساڵ بە شێوەیەکی ڕەسمی سەربەخۆیی خۆی لە ئیسپانیا ڕاگەیاند. فیلیپ زانی ولیەم ڕۆحی شۆڕشەکەیانە بۆیە خەڵاتی گەورەی پارە و نازناوی گەورەی بۆ ئەو کەسە دانا کە بتوانێت پیاوی نیشتیمانی هۆڵەندی بکوژێت. چەندین هەوڵ دران تا ولیەم تیرۆر بکرێتن بەڵام هەموویان شکستیان خوارد تا ئەوەی ساڵی 1584 ی میلادی هات و ولیەم بە تیرێ بکوژێت لە ماڵی خۆیدا سەری نایەوە. ولیەم هەڵبژێردرابوو تا ببێتە فەرمانڕەوای میراتگری هەرێمە یەکگرتووەکان. هۆڵەندییەکان دەمێک بوو بە چاوی فریاگوزارییەوە دەیانڕوانییە شاژنە ئەلیزابێت و فەڕەنسای دراوسێیان، بەڵام هیواکانیان سەریان نەگرت تا ئەوەی دواجار شاژنی ئینگلیز بڕیاریدا سوپایەک بنێرێت بۆ یارمەتیدانیان. ئەو کارەیشی فیلیپی توڕە کرد بۆیە بڕیاریدا هێرش بکاتە سەر ئینگلکتڕا وەک پێشتر ئاماژەمان پێدا. بۆ ئەمەش کەشتی گەلی گەورەی خۆی ئەرمادا ئامادە کرد، بەڵام کەشتی گەلەکە تێکشکا. ئەمە ڕێی لە فلیپ گرت تا نەتوانێت بۆ ملکەچ کردنی هەرێمە یەکگرتووەکان کارێکی چاک بکات. هەروەک خەریک بوو داهاتی ئیسپانیا لەناو بچێت. ئیدی ئەو وڵاتەی بەدەست سامانیەوە ناز و کەشخەی دەنواند بەرەو دەست بەتاڵ و بێ دەرامەتی دەچوو هەرچەندە لە پشت دەریاکانەوە کانزا و سامانی دەهێنا. بەڵام لەگەڵ هەموو ئەمانەدا ئیسپانیا بێهیوا نەبوو لە گێڕانەوەی ئەو دەستەڵاتە لەدەستچووەی کە ئێستا بووە بە دەوڵەتێکی چاڵاکی گرنگ هەرچەندە قەبارەی کەمە. لە ساڵی 1648 ی میلادی لە پەیماننامەی وستیڤالیادا ئینجا دان نرا بە سەربەخۆیی زەویە نزمەکاندا. کاتێک فیلیپ چاوی داخست تا لە ساڵی 1598 ی میلادیدا کۆتا هەناسەی هەڵکێشت، سەیری کرد نەیتوانیوە هیوا سیاسیە گرانبەهاکانی بەدەست بهێنێت، بەڵکو کەشتیگەلی ئەرمادای تێکشکا و نەخشەکەی بۆ گێڕانەوەی ئینگلکتڕا بۆ کۆشی کڵێسای کاسۆلۆکی بە شێوەیەکی یەکجارەکی شکستی هێنا. بە هاتنی پاشایەکی پرۆستانتی بە سەر کورسی دەسەڵاتی فەڕەنسا جەنگە ئاینیەکان کۆتاییان پێهات. ئەمە پاشایە لەگەڵ پرۆستانتەکاندا نەرمی نواند و سەرۆک وەزیرانی پێدان و ئامادە نەبوو دەرفەت بە ئیسپانیا بدات تا گەمە بە کاروباری فەڕەنسا بکات. لەو دەسەڵاتەی لە باوکیەوە بۆی بەجێما دەوڵەتێکی بەهێزی پرۆستانتی پێکهێنا کە توانی لە سیاسەتی ئەوروپیدا ڕۆڵێکی گرنگی وا ببینێت کە لە ڕۆڵی خودی ئیسپانیا کەمتر نەبێت. ئیسپانیاش چوویە پلەی دووەمی دەوڵەتە ئەوروپیەکان، ئەمەش لە دوای مردنی فیلیپ، و بەهۆی ئەو هەموو جەنگانەوە بوو کە وڵاتی داتەپاند و داهاتی هاوردەی جیهانی نوێی کەمی کرد لە بەر ئەوەی قەڵەمڕەوی کانزا گرانبەهاکانی لە دەست نەما. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. جەنگەکانی هیکۆنۆت، لاپەڕە 232. مێژووی فەڕەنسا لە نیوەی دووەمی سەدەی شازدەیەمدا تەنها زنجیرەیەکی بەردەوامی قەسابخانەی مرۆیی و جەنگی خوێناوی ناوخۆیی نێوان کاسۆلیک و پرۆستانتەکان بوو. فرانسۆی یەکەم کە لە سەردەمەکەیدا ئەو ڕووداوانە ڕوویاندا زۆر گرنگی بە کاروباری ئایینی نەدەدا، بەڵکو کۆمەڵێک ڕووداو بێزاری کردبوو کە دەدرانەوە پاڵ پرۆستانتەکان، بۆیە فەرمانی کرد تا ڕێنەدەن کتێبەکانیان بڵاو بکرێنەوە. پاشان لێشاوی چەوساندنەوەی شەپۆلی دەدا و لە ساڵی 1535 ی میلادیدا ژمارەیەک لە پەیوەستانی ئایینی نوێ سوتاند و کاڵڤن ناچار بوو ڕابکات بۆ بازل. لەوێ لە پێشەکی کتێبەکەیدا بنەماکانی ئایینی مەسیحی بەرگری خۆی بۆ بیروباوەڕەکانی خۆی بڵاو کردەوە. پاشان ئەو لافاوەی شەپۆلی دا و فڕانسوا فەرمانی کرد تا 3000 جوتیاری کەنارگیری دانیشتووی لاپاڵی شاخەکانی ئەلب سەرببڕن. ئەوانە تاکە تاوانیان دەستگرتنیان بوو بە بنەماکانی وەلدە نەسیە ساکارەکانەوە. کاتێک هێنری دووەم هات 1547 ی میلادی تاکو 1559 ی میلادی سوێندی خوارد هەموو پرۆستانتەکان لەناو ببات. بەوە ئاگری هەڵگیرسان و کڵپەی خەریک بوو جەستەی سەدان پرۆستانت بسوتێنێت. بەڵام زۆر نەژیا و لە کتوپڕێکدا کوژرا. بەمە ناوچەکەی بۆ سێ کوڕی لاوازی خۆی بەجێهێشت. ئەوانەش کۆتا لقی بنەماڵەی فالوری بوون و یەک لە دوای یەک فەرمانڕەوایی وڵاتیان کرد. وڵات بەردەوام چەرمەسەری بەسەر داهات و دووکەڵی جەنگی ناوخۆیی ئاسمانی وڵاتی بە جۆرێک گرتەوە کە پێشتر نموونەی وای بەخۆیەوە نەدیبوو. کاتێک شارلی نۆیەم 1560 ی میلادی تاکو 1574 ی میلادی هاتە سەر کورسی دەستەڵات تەمەنی دە ساڵان بوو. کاترین میدشی دایکی ڕاپەڕی و داوای مافی کارگێڕی حکومەتی کرد تا ئەو کاتەی کوڕەکە دەگاتە تەمەنی پێگەیشتن و توانای کارگێڕی کاروباری دەبێت. لەو سەردەمەدا پرۆستانتەکانی فەڕەنسا تاقمێکی بەهێزیان هەبوو بە ناوی هیکۆنۆت کە لە بیروباوڕیاندا کەوتنە شوێن بنەماکانی کاڵڤن. ژمارەیەکی زۆریان لە نێو ئەوانەشدا سەرکردەی گەورەیان کولینی سەر بە بنەماڵەیەکی خانەدان بوو. هەروەک بوو بە پاشای هەرێمی ناڤار لە سەر سنووری باشووری فەڕەنسا و بە هەموو هێزەکانیەوە پاڵپشتی دەکرد. ئەو پاشایە سەر بە لقێکی بنەماڵەی فەرمانڕەوای فەڕەنسا بوو کە ناسراو بوو بە بۆربۆن. ئەم لقە دواتر کورسی دەسەڵاتی فەڕەنسای گرتە دەست. ناچار هی کۆنت دەبوو بچێتە مەیدانی ململانێی سیاسی و خەباتی دژ بە حکومەتەوە. بۆیە هیکۆ نۆتەکان حیزبێکی سیاسی ئایینیان دامەزراند و زۆربەی جار لەبەر چەند مەبەستێکی دنیایی دەجەنگان. لە ڕۆژێکی یەکشەممەدا کە دۆق چیری خانەدانی دەمارگیری کاسۆلۆکی بە شاری فاسدا تێدەپەڕی، 1000 کەسی هیکۆنۆتی دیکە بۆ پەرستش کۆبوونەوە. شوێنکەوتەکانی دۆق بەرەو ڕوویان بوونەوە بە تووندی چوونە ناویان و لە ئەنجامدا پێکدادانێکی نێوان هەردوولا ڕوویدا و تێیدا ژمارەیەکی زۆری ئەوانە لەلایەک سوپا کوژران. هەواڵی ئەو قەسابخانەیە بڵاو بوویەوە و هیکۆنۆتەکان ڕاپەڕین و ئاگری جەنگێکی 30 ساڵ یان زیاتریان هەڵگیرساند و چەند ماوە بڕێکی کەمیش دەکەوتە نێوانەوە. ئیدی مەرگ بەو وڵاتەدا دەگەڕا و گیانەکانی دەچنیەوە. پەیوەندیەکانی نێوان شارلی نۆیەم و کنترینی دایکی لەلایەک و سەرکردەی هیکۆنێت کوڵینی لە لایەکی دیکەوە لەو پەڕی دۆستایەتیدا بوو تا ئەوەی کوڵینی پایەی شێوە سەرۆک وەزیرانی هەبوو. پۆڵینی حەزی دەکرد ڕیزەکانی کاسۆلیک و هیکۆنتەکانی وڵات یەک بخرێن تا هێرشێک بکەنە سەر بنەماڵەی هۆپسبۆرگ لە ئیسپانیا. بەڵام حیزبی کاسۆلۆکی کیز پلانێکی ترسناکی بۆ تێکشکاندنی ئەو پڕۆژەیە داڕشت و کرترینی ڕازی کرد تا وا بزانێت کوڵینی فێڵی لێ دەکات، بۆیە لەگەڵ ئەو ژنەدا پیلانیان دانا بۆ تیرۆرکردنی کوڵینی، بەڵام کەسی جێبەجێکار تیری خۆی نەپێکا و کوڵینی تەنها بریندار بوو. لە ترسی ئاشکرابوونی بارەکە و بەشداربوونی دایکی کوشتنی ئەو وەزیرەی کە دڵسۆز و خۆشەویستی بۆ هەبوو، کاترین خێرا چوو چیڕۆکی جیاجیای پلانەکەی بۆ گێڕایەوە. بەو بانگەشەیەی هیکۆنۆتەکان ویستوویانە ئەوە بکەن. بەو جۆرە ئەمجارەش ئەویشی هاندا تا قەسابخانەیەکی گەورە ئەنجام بدات. ئەویش بە ئاماژەکرنێک لە ڕۆژی جەژنی سانت برپلیمۆدا دەست پێ بکات. لەو ڕۆژەدا ئەو کارەساتە ڕوویدا و لە پاریس لە ماوەی کەمتر لە دوو ڕۆژدا 2000 پرۆستانت کوژران و هەواڵەکە گەیشتە هەرێمەکان و ژمارەی کوژراوانیش گەیشتە 10,000 کەس یان زیاتر. بۆ جاری دووەم جەنگی ناوخۆ هەڵگیرسایەوە و کۆمەڵێک بانگەشەکەری دەستەڵات لەسەر کورسی دەستەڵاتی فەڕەنسا کەوتنە ململانێ و لە ئەنجامدا ناڤار و هیکۆنتەکان سەرکەوتن و نازناوی هنری چوارەم لە ناڤار نرا. بەو جۆرە دەستەڵاتی فەڕەنسا گوێزرایەوە بۆ بنەماڵەی بۆبۆن. پاشای نوێ هەستی کرد کە دوژمنی زۆرە و ئەو بارەی وڵات تووشی بووە خراپە. بۆیە وای بە باش زانی ئایینی زۆرینەی دانیشتووان وەربگرێت و داوای کرد تا بگەڕێنەوە بۆ کڵێسای کاسۆلۆکی. ئەمەش لە ساڵی 1593 ی میلادیدا بوو، بەڵام دۆستە کۆنەکانی خۆی لەبیر کرد و لە ساڵی 1598 ی میلادیدا مەڕسومی ناتنی دەرکرد کە تێیدا زامنی کۆمەڵێک ماف و دەستەڵاتی بۆ پڕۆستانتەکان دەکرد. دەکرێت ئەو مافانە دابەش بکەین بۆ مافی ئایینی و مەدەنی و ڕامیاری. مافە ئایینییەکان بریتی بوون لە ئەنجامدانی بۆنە و ڕێوڕەسمی پەڕش لە هەموو ئەو شار و گوندانەی پێشتر تێیاندا دەژیان لەگەڵ ڕێنەدان بە نیشتەجێبوونیان لە پاریس. مافە مەدەنییەکانیان دەرفەتدان بوو پێیان تا بچنە ناو هەموو پیشە گشتییەکانەوە و یاسایان بۆ پارێزراو بێت. مافە سیاسییەکانیشیان کە دواتر بوو بە قوڕبەسەری بۆیان مافی یاسا دانان بوو بۆ خۆیان بە شێوەیەکی سەربەخۆ و پاراستنی چەند شارێکی پاسەوانکراو بۆ خۆیان تا ئەگەر کەسێک هێرشی بردە سەریان بتوانن بەرگری لە خۆیان بکەن. هێنری سوڵی هەڵبژارد تا ببێتە وەزیری. سوڵی کەسێکی ڕاستە و بێ پێچ و پەنا بووە، هەوڵی خۆی خستە کار بۆ گێڕانەوەی ئەو دەسەڵاتەی کە لە ماوەی دەسەڵاتی سێ براکەی بنەماڵەی فالۆریدا هێنری خۆی لەدەست دابوو. لە ساڵی 1610 ی میلادیدا هێنری و ولیەمی بێدەنگیش تیرۆر کران، لە کاتێکدا وڵات لە پشت هەوڵە پڕ بەرهەم و چاکەکانیەوە پێش دەکەوت. ئەو بە هاریکاری وەزیرەکەی وڵاتی لە نەبوونی ڕزگار کرد و هانی پیشەسازی دا و یەکێتییەکی پێکهێنا تا هێرشی بەرێتە سەر بنەماڵەی هۆپسبۆرگ. سوڵیش نەیتوانی لەگەڵ ژنەکەی هینریدا هەڵبکات، چونکە ئەو ژنە لەبەر کەمی تەمەنی کوڕەکەی بووبوو بە سی، بۆیە پاش ماوەیەکی کەم سوڵی دەستی لەکار کێشایەوە. چەند ساڵێک تێنەپەڕی تا لە فەڕەنسادا پیاوێکی بەهێز دەرکەوت کە کاریگەرییەکی گەورەی هەبوو لەسەر ڕێکردەی کاروباری ئەوروپادا لەو ماوەیەدا، ئەویش ڕیشیلیۆ بوو، ئەم کەسە لە ساڵی 1614 ی میلادی تا ساڵی 1642 ی میلادی بە دەستێکی پۆڵایینەوە فەرمانڕەوایی وڵاتی کرد. لەو ماوەیەدا لویسی سیازدەیەم پاشا بوو، ڕیشیلو لە سەر چەند فاڵێکی سەرەکی سیاسەتی خۆی ئەنجام دەدا، لەوانە، یەک، داڕمانی بنەماڵەی هۆپسبۆرگ. ئەو جەنگی سی ساڵەی کردە ڕێگەی بەدیهێنانی مەبەستەکەی. دوو، کشاندنەوەی خانەدانەکان و لەناوبردنی قەڵەمڕەویان و داڕماندنی قەڵاکانیان ئەم کارەشی ئەنجامدا. سێ، لێدانی هیۆکۆنۆتەکان و لێسەندنەوەی مافە سیاسییەکانیان، چونکە هەڕەشە بوو بۆ سەر ئاشتی و ئارامی وڵات، بۆیە هەر کامیانی بویستایە لێی دەدا و دەری دەکرد، پاشان تەنها مافە ئاینییەکانی بۆ گێڕانەوە و مافەکانی دیکەی لێ زەوت کردن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی چوارەم، شاڵاوە خاچپەرستیەکان، هێزی دەوڵەتی سەلجوقی، لاپەڕە 236. دەوڵەتی سەلجوقی بۆ بەرگری کردن لە موسڵمانان دژ بە دوژمنانیان هەستا، بۆیە سەرەتا لەگەڵ ئەو بوەیهیانەدا جەنگا کە دەستیان گرتبوو بەسەر خیلافەتی ناو بەغداددا. پاش لەناو بردنی بوەیهییەکان ڕوویان کردە عەبیدیە ئیسماعیلیەکانی ناو میسڕ و شام و شامیان لێ پاک کردنەوە و بەرەو میسڕ دەریان کردن. ئەوان دەیانویست هەموو دەوڵەتی فاتیمی لەناو ببەن. پاشان سەلجوقیەکان ڕوویان کردە بێزەنتیەکانی قوستەنتینیە و لە ئاسیای بچووک تورکیا سەنگەر نشین بوون و دەستیان گرت بەسەر شاری نیقیە کەناراوی ڕۆژهەڵاتی دەریای مەڕمەڕە و بەرامبەری شاری قوستەنتینیەدا و لەوێ سەنگەریان گرت و خۆیان بۆ چەند جەنگێکی درێژخایەن ئامادە کرد. ئەو جیهادە سەلجوقیە هەر یەک لە بێزەنتی و عەبیدیەکانی ترسان، بۆیە پەنایان بردە لای پاپای کاسۆلیک تا ڕزگاریان بکات. بۆ ئەمەش پیرۆزیە نوسرانیەکانی وڵاتی موسڵمانان و خێر و سامانی زۆری وڵاتی موسڵمانانیان بۆ خستە بەرچاو. کاتێک لە وڵاتی شام جەنگی نێوان سەلجوقی و عەبیدیەکان ڕوویدا زۆرێک لە مەسیحیە ئەوروپیە حاجیەکانی شوێنە پیرۆزەکانی وڵاتی شام بەرەو ڕووی ڕفاندن و گرتن و کوشتن بوونەوە بەتایبەت کە لەو ماوەیەدا حەجیان زیادی کرد. ئەمە وای لە بوتروسی ڕوهبانێکی فەڕەنسیەکان کرد کە لەو حەجەدا بەشدار بوو تا ڕق لە موسڵمانان و دەستگرتنیان بەسەر بەیتولمەقدیسدا هەڵگرێت. بۆیە گەڕایەوە بۆ ئەوروپا کەوتە هاندانی خەڵک بۆ جەنگی دژ بە موسڵمانان. پاشان چوو بۆ لای پاشایانی ئەوروپا و پاپای کاسۆلۆکی ئوربانی دووەم و هانی دا. پاپایش پێی دڵخۆش بوو هانی دا تا لەو بانگەواز و هاندانەی بەردەوام بێت. باری خراپی ئابووری ناو ئەوروپا یاریدەدەر بوو، چونکە ئەو برسێتی و هەژاریەی تووشیان بووبوو سەخت بوو. سەرکردەکانی ئەوروپا دەیانویست ماڵ و مڵک و سامانی خۆیان زیاد بکەن. خەڵکی گشتی دەیانویست لەو سیستەمە دەرەبەگایەتیە چینایەتیە ڕزگاریان ببێت کە تێیدا دەژیان. هەموو ئەمانە یاریدەدەر بوو تا زووتر بچنە ناو ئەو جەنگانەی کە دواتر بە جەنگە خاچیەکان ناسران. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی خاچپەرستی یەکەم، لاپەڕە 238. ئەمە لە لایەن پاپا ئیربانی بوومەوە بوو کە پاپای ڕۆما بوو. دوای ئەوەی نامەی بۆ ئۆسقۆفەکانی فەڕەنسا و وڵاتە دراوسێکان نارد داوای لێکردن لە لیەرمونت لە فەڕەنسا کۆببنەوە لە گەڵیدا و لە نۆڤەمبەری ساڵی 1095 ی میلادیدا کۆڕی کلێرمۆنت بەسترا و نزیکی 300 پیاوی ئایینی تێیدا ئامادەبوون. پاپا ڕایگەیاند پاش چەند ڕۆژێکی دی دەقێکی گرنگ بڵاو دەکاتەوە. پاپا لە وتارەکەیدا باسی ئەوەی کرد کە حاجییە مەسیحییەکان چۆن لە کاتی گەشتیاندا سزا و سەختیان دێتە ڕێ. ئینجا بانگەوازی کرد بۆ جەنگە خاچپەرستییەکان و سەرکردەکانی بانگ کرد تا ناکۆکییەکان وەلا بنێن و خاچی خستە بەر چاویان. پاشان وتی با مەسیحییەکان لە ڕۆژئاواوە بچن بۆ ڕزگارکردن و فریاکەوتنی ڕۆژهەڵات. هەرکەس لەو جەنگەدا بکوژرێت تاوانەکانی دەسڕینەوە و خوا لە تاوانەکانی خۆش دەبێت. نابێت لادان و تەمەڵی بنوێنین هاتنی هاوین ئامادەی ڕۆیشتن بن و خوایش ڕێنمونیکەریان بێت. خێرا هەموو چوون بە دەمیەوە و هاواری ئامادەبووانی لێکەوتەوە. خوا وای دەوێت. کاتێک پاپا لە وتارەکەی بوویەوە ئوسقۆفێک لە شوێنی خۆی هەستا. لی بوویە و لە بەردەم کورسی پاپادا چەمییەوە و داوای لێکرد دەرفەتی پێ بدات تا پەیوەستی ئەو شاڵاوە پیرۆزە بێت. گاردیناڵ گرێگۆریش هەمان شتی کردبوو، بە دەنگێک دیار و بەرز هاواری پیرۆزی دەکرد و خەڵکی ئامادەبووش لە گەڵیدا دەیان وتەوە. کاتێک نوێژ تەواو بوو پاپا هەستا و دەقەکەی خوێندەوە و فەرمانی بە بیسەرانیشی کرد تا بچنەوە بۆ وڵاتی خۆیان. ئیربانی دووەم داوای لێکردن تا خۆیان سەرکردایەتی شاڵاوە خاچپەرستیەکان بکەن. سوپاکان لە شاڵاوی یەکەمی خاچپەرستیدا بۆ دوو بەش دابەش بوون، بەشێ لەسەر ئاستی گەل و هەژاران کە بە شاڵاوی یەکەمی خاچپەرستیدا بۆ دوو بەش دابەش بوون. بەشی دووەم لەسەر ئاستی سەرکردە و فەرمانڕەواکان و ئیمپڕاتۆڕی بێزەنتی. ئەلیف شاڵاوی گەلان. بوترس سەرکردایەتی دەکرد و لە جوتیاران و خەڵکی شار و خانەدانە بچووکەکان و چەند جەردە و ڕێگر و تاوانبارێک پێک دەهات. پەیوەندیەکی وا ڕێکی نەدەخست تەنها پەیوەندی گڕوتینی هێرش بردنە سەر ڕۆژهەڵات و گرتنی ئەو زەویانە نەبێت کە پڕن لە هەنجوین و شیر. هەروەها بە نیازی دەستگرتن بەسەر کۆڕی مەسیحدا. هەروەها بە نیازی دەستگرتن بەسەر گۆڕی مەسیحدا. بوتروس بەو سوپایەوە گەیشتە کۆڵۆنیا و لەوێ وەستا تا هەندێ لە ئەڵمانەکان پەیوەستی بوون و یارمەتی بە سوپاکەی گەیشتن. پاشان دوای هەفتەیەک سواری وڵاغەکەی بوو بەرەو مەجەڕ و ئەڵمانیا چوو بەشەکەی دیکەش سوپاش بە پیادە بوو. هەروەها کۆمەڵێک لەوانەی بە وتەکانی مەسیحیەت گەرم بوون کەوتنە شوێنی ئەو سوپایە. لە ڕێگەیدا هێرشی دەبردە سەر چەند گوندێکی ئەوروپی و تاڵانیان دەکردن. هەندێ لە سوپاکە گەمارۆی شاری سملنی ناو مەجەڕیان دا و دەستیان گرت بەسەر قەڵاکەیدا. لێرەدا زیاتر لە 4000 مەجەڕی لەناوچوون. پاشان خێرا بە تێپەڕاندنی ڕووباری ساڤ بەرەو زەوی بێزەنتی گەڕانەوە، ئەمەش لە ترسی تۆڵە سەندنەوەی پاشای مەجەڕ. بوترس بە سەربازەکانیەوە گەیشتە شاری سۆفیا پاشان لە یەکەم ڕۆژی ئۆکەستسدا گەیشتنە قوستەنتینیا. لەوێ ژمارەیەکی زۆر ئیتاڵیەکان سەریان بۆ دانواند. پاشان لە بسفۆڕەوە پەڕیەوە بۆ ئاسیا، لە ڕێگەدا کەوتنە تاڵان و بڕین. ئیمپڕاتۆری بێزەنتە ئەلیکسیوس پێشنیاری بۆ بترۆس کرد تا چاوەڕوان بێت تا هێزە ڕێکخراوە خاچپەرستیەکان بگەن پێش ئەوەی هێرشی خۆی دەست پێ بکات. بەڵام سەرکردەکانی بترۆس بە تاڵان و بڕی هەڵیان خەڵەتاند. بۆیە درێژەیان بە کشانی خۆیان دا تا گەیشتنە بەر دەرگای نیقیەی پایتەختی سوڵتان قلج ئەرسەلانی سەلجوقی، لەوێ شتێکی زۆریان برد و دڕندەییەکی گەورەیان نواند، لەوانە منداڵی ناو بێشکەیان دەکوشت. پاشان دەستەیەکیان کەوتنە تاڵانی و نیقیەیان تێپەڕاند تا گەیشتنە قەڵای ئەکسیریە جوور دوون و داگیریان کردن، بەڵام موسوڵمانان ناچاریان کردن تا خۆیان بەدەستەوە بدەن. دەستەیەکی دیکەی خاچپەرستانی هێرشیان بردە سەر گوند و شارە ئیسلامیەکان و سەرکردەکانیش کەوتنە دووبەرەکی، کۆمەڵێکی فەڕەنسیان بەرەو نیقیە چوون. لە ڕێگەدا سەربازە موسڵمانەکان بۆسەیان بۆ نانەوە و ئاگر بارانیان کردن و گێڕانیانەوە بۆ قەڵاکەیان، بەڵکو قەڵاکەیان بەسەردا دانڕماندن و زۆر بە خراپی تووشی شکستیان کردن و ژمارەیەکی زۆریان لێ بەدیل گرتن. جگە لە کوژراوەکانیشیان ڕاوەدوویشیان نان بۆ قەڵایەکی دی کە ژمارەیەکیان ڕایان کردبوو بۆ ئەوێ. لەوێ ئەوانیشیان لەناو بردن. بێ شاڵاوی سەرکردەکان و ئیمپڕاتۆری بێزەنتی. ئەمە زیاتر سیستەم و وردەکارترین دەستەڵاتیان لە دەست دابوو. پێشتر ماڵ و سامان و ئامادەسازی و ئامێر و شمەک و ئامادەسازی سوپایان هەبوو. تێیدا گۆرانی پاشایی ئەوروپا و سەرکردەکانی فەڕەنسا و ئینگلەکتڕا و سکۆتلەندا و ناوچەکانی دیکەش بەشدار بوون. پاپا داوای لێکردن لە دەرەوەی شوورەکانی قوستەنتینیەدا کۆببنەوە. کاتێک ئەو سوپایانە گەیشتنە قوستەنتینیە، ئیمپڕاتۆری بێزەنتی بەڵێن و سوێند و پەیمانی لە سەرکردە جەنگاوەرەکانی ڕۆژئاوا وەرگرت تا ڕێ بە سەربازەکانیان نەدەن لە خاکیاندا تاڵانی بکەن. ئەوانیش سەرەتا ئامادە نەبوون، ئەویش یارمەتی لێبڕین. بۆیە دوای سوێند دان بە گەورەیی ئەویان خوارد تا چی ناوچەی موسڵمانان دەگرن ئەو ببێتە گەورەی هەروەها سوێندیان خوارد نەچنە قوستەنتینیە چونکە ئیمپڕاتۆر ئەگەرچی پەنای بۆ ڕۆژئاواییەکان برد بەڵام ترسی لەو سوپا زۆرە هەبوو بۆ سەر خۆی و دەستەڵاتەکەی دوای ئەوەی بینی سوپای ڕۆژئاوا زۆر بەهێزە. پاش ئەوەی ئەو سوپایانە لە بسفۆر پەڕینەوە، ئیمپڕاتۆر هەناسەیەکی قووڵی هەڵکێشا دوای ئەوەی لێکتێگەیشتن و نەخشەدانان بۆ بەرەنگاربوونەوەی موسوڵمانان لە نێوان خاچپەرستە ڕۆژئاواییەکان و خاچپەرستە بێزەنتیەکان گەیشتە ئەنجام. ئامانجی هەموو ئەو سوپایانە دەستگرتن بوو بەسەر نیقیەی پایتەختی سەلجوقیەکاندا. پێیان باش بوو لە کاتی ئامادە نەبوونی سوڵتان قلج ئەرسەلانی یەکەمدا هێرشی ببەنە سەر شارەکە نیقیە گەمارۆ دراو لەگەڵ شاڵاوی هاتووی سوپای شاڵاوی گەلاندا یەکیان گرت. سوڵتانی سەلجوقی گەیشتە شارەکە و هەوڵیدا بچێتە ژوورەوە. جەنگێکی یەک ڕۆژە ڕووی دا. بەڵام نەیتوانی بچێتە ژوورەوە و خاچپەرستانیش پاش زیانێکی زۆری گیانی پاشەکشەیان کرد و داوای یارمەتی دەریان لە ئێمپڕاتۆر کرد. ئەویش یارمەتی دان، بەڵام نەیانتوانی بچنە ژوورەوە، بەڵکو دانیشتوانی شارەکە خۆیان دا بەدەستەوە، زۆربەیان مەسیحی بوون. ئیمپڕاتۆر پاش گەمارۆیەکی نزیک بە یەک مانگ بەشەو چوویە ناوی و سوڵتانیش پێگەی خۆی گواستەوە بۆ قۆنیە. سوپا خاچپەرستیەکان خۆیان ئامادە کرد تا بەرەو قونیەش بکشێن و پشتیان بەستبوو بە چەند دەستەیەکی سوپای بێزەنتی سەرەڕای یارمەتی و هاریکاریە گەیشتووەکان. کاتێک خاچپەرستان لە ناوخۆی ئاسیای بچووکدا سەرقاڵی جەنگی موسڵمانان بوون، بێزەنتیەکان لە بەشەکە ئاژاوە ڕۆژئاواییەکەوە بەرەو جەنگی موسڵمانان دەرچوون، پاشان خاچپەرستان نیقیەیان گرت دوای ئەوەی سوڵتانی سەلجوقی پاشەکشەی لێکرد. دواتر بەردەوام فریاگوزاری ئەوروپایان پێ دەگەیشت و ئەوانیش بەرەو شام دەچوون. ئینجا فیریجیا و چوریلیم و هەرقەلەیان گرت. دواتر سوپا خاچیەکان بۆ دوو بەش دابەش بوون. یەکەم بەرەو قیلیقیە دەچوو دووەمیش بەرەو قەیسەر دەچوو. دەستی گرت بە سەریدا و دواتری بلا کنتیا و دواتر مەرعەش گیرا و لەوێ خاچپەرستان چەند ڕۆژێک مانەوە. ئیمپڕاتۆری بێزەنتیش دەرفەتی قۆستەوە و هێرشی بردە سەر ئەزمیر و ئەفسوس ویلیدبا و ڕۆژئاوای فیریجیا و بەمەش دەستی گرت بەسەر بەشی ڕۆژئاوایی ئەنادۆڵدا. ئەمەش لەبەر ئەوەی ئەو شارانە لە دەوڵەتی سەلجوقی دابڕاو و دوور بوون. دیارترین ئەنجامی شاڵاوی یەکەمی خاچپەرستی دەستگرتنی بێزەنتیەکان بوو بەسەر ئەنادۆڵدا. سەرکردە خاچیەکان لە نێوان خۆیاندا کەوتنە دابەشبوون و هەندێکیان بلودینی بۆلۆنی بەرەو ڕووها چوون وەک بە دەمەوە چوونی ئەو سەرکردە پیرە لاوازەی کە هیچی پێنەدەکرا. ئینجا چوونە ناوی و فەرمانڕەوای ڕووها لەسەر ئەوە دانوستانی لەگەڵ ئەنجامدان کە بلدوین ببێتە میراتگری دەسەڵاتی لە بەرامبەر پاراستنی شارەکە لە دەست دوژمنانی. بەمە پاش کەمێک شۆڕشێکی جەماوەری لە ڕووها ڕوویدا و تێیدا فەرمانڕەواکەی کوژرا و دەسەڵات و کاروبار کەوتە دەست بلدین. ئەویش میرنشینێکی نەسڕانی لاتینی تێدا دامەزراند. ئەو دەیویست لە ئەرمینیا دەوڵەتێکی خاچپەرستی دابمەزرێنێت. لەمەشدا ئەرمەنەکان پاڵپشتی بوون، گەمارۆیەکی حەوتمانگی بوهمەندی ئیتاڵیشیان کرد بە بەرپرسی. مەسیحی و ئەرمەنەکانی ئەوێ زۆر بە گەرمی پێشوازیان لە خاچپەرستان کرد. دواتر بەرەو بەیتولمەقدیس چوون. کربوقای بەرپرسی موسڵ و دقاقی بەرپرسی دیمەشق و جەناحودولەی بەرپرسی حیمس چوون تا لەگەڵ خاچیەکاندا بجەنگێن. بەڵام خاچپەرستان بە سەریاندا سەرکەوتن و چوونە ناو مەعرە نەعمان و گەیشتنە بەیتولمەقدیس و پاش گەمارۆیەکی 41 ڕۆژی چوونە ناوی و پارێزەری قودسیش لەلایەن هیری فاتیمیەوە یارمەتی بۆ نەهات. بەوە خاچپەرستان توانیان شارەکە بخەن و سەربازانیش چوونە ناو مزگەوتەکە تا خۆیان پەنا بدەن. ئەمەش پاش ئەوەی هەر بارگرییەکیان پێکرا ئەنجامیان دا. خاچپەرستانیش چوونە ناو مزگەوتەکە و بەو پەڕی دڕندەییەوە سەریان بڕین و قبەتولسەغرەیان تاڵان کرد و زیاتر لە 70,000 کەسیان لە خەڵکەکەی کوشت و جۆگاوی خوێن هەستا و جودفەڕی فەڕەنسی وەک پاشای بەیتولمەقدیس دانرا و نازناوی پاڕێزەری گۆڕی مەسیحی لێنرا. فاتیمیەکان پێشڕەوی خاچپەرستانیان لە باکوورەوە قۆستەوە و ئەوان لە باشوورەوە پێشڕەویان کرد و چوونە بەیتولمەقدیس و سەلجوقیەکانیان دەرکرد هەر ئەمە پێش ئەوەی خاچپەرستان بگەنە ئەوێ. چونکە دانوستانێک لە نێوان ئەفزەلولجەمالی وەزیری فاتیمی و خاچپەرستاندا ئەنجام درا لەسەر ئەوەی باکووری وڵاتی شام بۆ خاچپەرستان و باشوور بۆ فاتیمیەکان بێت. دواتر خاچپەرستان کە هەستیان بە سەرکەوتن کرد پەیمانەکەیان هەڵوەشاندەوە. ئەو شاڵاوە زۆربەی جەنگاوەرانی خۆی لەدەستدا. کاتێک هات 300,000 جەنگاوەری هەبوو تەنها بە 40,000 جەنگاوەرەوە چوویە ناو قودسەوە. هەرچەندە ژمارەی جەنگاوەرانی خاچپەرستی ڕۆیشت و بەرەو ڕووها بنریات دابنێین ئەوا ژمارەیان لە 40,000 تێناپەڕێت. بەمە ژمارەی ئەو خاچپەرستانەی لەو هەڵمەتەدا هاتن تەنها 80 هەزاریان لێ مایەوە. بەوجۆرە 220,000 سەربازیان لەدەستدا. ئەمانە لە جەنگەکاندا یان بەدەستی ناڕەزایی خەڵک لە کارەکانیان دەکوژران. خەڵکی هەرچەندە دەیانزانی سەرەنجامیان چی دەبێت باڵام لە دژی خاچپەرستان ڕادەپەڕین چونکە هەڵوێستی خاچپەرستان هێندە خراپ و ناشیرین بوو کە هەر کەس لەو پەڕی ترس و سەرشۆڕیدا بوایە ئەوەی پێی قەبووڵ نەدەکرا. بە دەستگرتنی خاچپەرستان بە سەر بەیتولمەقدیسدا ورەی دانیشتووانی میرنشینە خاچپەرستییەکان بەرز بوویەوە. ئیدی کەشتییەکانیان بە بەشەکانی دەریای ناوەڕاستدا دەگەڕان و یارمەتی و پاڵپشتییان پێشکەشی خاچپەرستان دەکرد. بەوە توانیان حەیفا و قیساریە و عەککا و تەڕابلوسیش پاش گەمارۆیەکی دوو ساڵە بگرن. هەروەک لە هەمان ساڵدا جبەلەیان گرت دواتر سیدایان گرت. موسڵمانان داوای ئاگر بەستیان کرد. کەچی خاچپەرستان بەوە ڕازیت نەبوون. دواتر ئامادەییان دەربڕی بەمەرجێک موسڵمانان پارەیەکی زۆر زۆریان پێ بدەن، پاش وەرگرتنی پارەکەش ناپاکیان لە ڕووی موسڵماناندا نواند و گەمارۆی شاری سوڕیان دا، ئەوکات شاری سوڕ بەدەست عەبیدیەکانەوە بوو. تەختەکینی بەرپرسی دیمەشق یارمەتی بۆ ناردن، بەمە خاچپەرستان نەیانتوانی سوڕ بگرن. لە بەشی ناوخۆیشەوە خاچپەرستان لە بەری باشوورەوە هاتن و لەوێ ئەمینۆ دەولەی بەرپرسی دیمەشق بەرەو ڕوویان بوویەوە و تووشی شکستی کردن و کەوتە شوێنیان تا مەلاتیە و توانی بچێتە ناو مەلاتیە و بیگرێت. خاچپەرستان لە باکوورەوە هێرشیان بردە سەر دیمەشق، بەڵام شکستیان خوارد و میری خاچپەرستی ڕووها بە دیل گیرا. بەڵام لە هەمان ساڵدا توانیان بچنە قەڵای ئەفامیە، دانیشتوانی مەسیحی و ئەرمەنە خاچپەرستیەکان پێشوازیەکی گەرمیان لێکردن و بەخێرهاتنێکی گەورەیان کردن، ئەمەش لە چوونە ناو ئەنتاکیە و بەیتولمەقدسیاندا دەردەکەوێت، هەروەک لە کاتی بوونیان لە وڵاتدا پاڵپشتیان کردن و هەموو یارمەتیەکیان پێشکەش کردن و کەوتنە کوشتنی موسڵمانان و بوون بە جاسوس بەسەر موسڵمانانەوە. لە وڵاتی شامدا چوار میرنشینی خاچپەرستی دامەزران. میرنشینێک لە ڕۆما، میرنشینێک لە تەڕابلوس، میرنشینێک لە بەیتولمەقدیس، میرنشینی ئەنتاکیە، خاچپەرستان لە شام لەو ناوچانەی لەژێر دەستیاندا بوو میرنشینیان تێدا دامەزراندبوو لەگەڵ ئەوەی سەرکەوتوبوون کەچی ئارامی و سەقامگیریان بەدی نەدەکرد چونکە موسڵمانان لە دژیان ڕادەپەڕین ئەگەر دەرفەتیان بەدی بکردایە. هەروەک فەرمانڕەوا موسڵمانەکان لە پێناو دەرکردنیان لە وڵات و بەرگری کردنیان لەو بیر و باوڕ و پیرۆزانەیان کە خاچپەرستان سوکایەتیان پێ دەکردن هێرشیان دەبردنە سەر. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی خاچپەرستی دووەم، لاپەڕە 245. لە وڵاتی موسڵماناندا ژیانی خاچپەرستان خۆش نەدەبوو، بەڵکو بەردەوام بەرەو ڕووی هەڵمەت و هێرشی موسڵمانان دەبوونەوە. کاتێک پەیمانیان لەگەڵ فاتیمییەکاندا هەڵوەشاندەوە لە باشوورەوە هەڵمەتی فاتیمی و لە باکووریشەوە هەڵمەتی سەلجوقیان کرایە سەر. فاتیمیەکان بە سەرکردایەتی فەرمانڕەوای پێشووی بەیروت هەڵمەتێکی گەورەیان بردە سەریان و لە عەسقەلانەوە بەرەو بەیتولمەقدیس و یاڤا چوون، بەڵام هەڵمەتەکە شکستی خوارد. عەبیدیەکان هەڵمەتێکی دیکەیان ئامادە کرد و بەرەو لد و ڕملە چوون. پاشای خاچپەرستی بەیتولمەقدسیش بلدوین بەرەو ڕوویان چوو شکستی خوارد و ڕایکرد بۆ ڕەملە و موسڵمانانیش کەوتنە شوێنی. بەوە لە ڕەملەش ڕایکرد موسڵمانان ئەوێشیان گرتەوە. پاشان لە یاڤا گەمارۆی بلدوینیان دا. چەند فریاگوزاریەکی دەریایی پێ گەیشت و ئەویش هێرشی بردە سەر موسڵمانان و سەرکەوت، پاشان فاتمیەکان دوو هەڵمەتیان خستە ڕێ یەکێکیان وشکانی و ئەوی دیکەش دەریایی. بلدوین پەنای بردە بەر میری ڕوها و میری ئەنتاکیا، ئەوانیش چوون بە هانایەوە و بەمە بلدوین سەرکەوت. فاتمیەکان سوپایەکی گەورەیان ئامادەکرد و بە کەشتیگەلێکی دەریایی پاڵپشتیان کرد، داوای پاڵپشتی سەلجوقیەکانیان کرد، ئەوانیش چوون بە دەمیانەوە، بەمە یەکەم جەنگ ڕوویدا کە تێیدا فاتمیە و سەلجوقیەکان هاریکاری یەکدی ببن، بەڵام ئەنجامەکانی ڕوون نەبوون، شاڵاوە فاتمیەکان بۆ سەر ناوچەکانی ژێر دەستی خاچپەرستان بەردەوام بوون و هێرشیان بردە سەر یاڤا. بۆ ساڵی دواتر هێرشیان بردە سەر خەلیل و بۆ ساڵی دواتر گەیشتنە شوڕەکانی بەیتولمەقدیس و هێرشیان بردە سەر یافا و بەیتولمەقدیس لە بەرەی باکوریشەوە سەلجوقیەکان شاڵاوێکی خاچپەرستیان لەناوبرد کە لە ڕۆژئاوای ئەوروپاوە هاتبوو بۆ پاڵپشتی بوونی خاچپەرستی لە بەیتولمەقدیس. میر کمشتەکین بۆسەیەکی بۆ میری خاچپەرستی ئەنتاکیە نایەوە و بەدیلی گرت. بۆ ساڵی دواتر توانی مەلاتیە لە خاچپەرستان بسێنێتەوە و سەرکردەکەی بەدیل بگرێت. ئەتابەگی موسڵ جگرمش و میر سەقمانی کوڕی ئەرتەفی بەرپرسی ماردین چوون تا لەگەڵ خاچپەرستانی ناو ڕوهادا بجەنگن و توانیان سوپای خاچپەرستی تێکبشکێن و بلدوین و جولسین بەدیل بگرن. میری دیمەشق تەختەکین هێرشی بردە سەر وڵاتی جەلیل و میری موسڵیش مەودود هێرشی بردە سەر خاچپەرستان و بۆ ساڵی دواتریش چوو بۆ بەرەکانی تەبەریە و شاری تەبەریە. مەسیحیەکانی کەرج فەفجافەکان هێرشیان بردە سەر وڵاتی موسڵمانان و سەرکەوتنیان بەسەر موسڵماناندا بەدەستهێنا. خاچپەرستانیش هێرشیان بردە سەر سوڕ کە هی فاتمییەکان بوو، بلدوینی دووەمی میری خاچپەرستانی بەیتولمەقدیس بۆ ئازادکردنی بلدوین و جولسین بەرەو باکور چوو. بلکی ئەرتەفی بەرەو ڕووی چوو سوپاکەی تێکشکاند و ئەویش بە دیل گیرا و برایە لای سەرکردە دیلکراوەکانی دی. هەروەک خاچپەرستان گەمارۆی دیمەشقیان دا، بەڵام نەیانتوانی بیگرن. ژمارەیەکی زۆری تورکمانەکانی جەزیرە هاتن و بەرەو تەڕابلوس چوون و لەوێ لەگەڵ خاچپەرستاندا جەنگان. عیمادەدینی زەنگیش هەڵمەتەکانی خۆی دەست پێ کرد بۆ سەر پێگەکانی خاچپەرستان لە ڕۆژهەڵاتی ڕووباری ئەلعاسی تا بەرە بەرە ناوچەکان ئازاد بکاتەوە. بەوە دەستی گرت بەسەر ئەساریب، زەڕدەنە، تەل ئەغدان، مەعرەتونوعمان، کەفەرتاب دا و هێرشیشی بردە سەر قەنسەرین و شیرز و حیمس. جێگرەکەی زەنگیش هێرشی بردە سەر خاچپەرستان و گەیشتە لازقیە، موسڵمانانیش هێرشیان بردە سەر میرنشینی تەڕابلوس و میری ئەوێیان کوشت و ژمارەیەکی زۆری شوێنکەوتەکانیشیان بەدیل گرت. عیمادەدینی زەنگی توانی نەخشەکەی دەناگوینی ئیمپراتۆری بێزەنتیەکان بۆ دەستگرتن بەسەر حەلەبدا شکست پێ بهێنێت. جیاوازی زەنجی لە سەرکردە موسوڵمانەکانی دیکە ئەوە بوو کە جیهادی ڕێی خوای لە پێش هەموو شتێکدا دانا و یەکدەنگی و یەکڕیزی موسوڵمانانی بە پێویست دەزانی پێش ئەوەی بچنە نێو هەر جەنگێکی دژ بە خاچپەرستان. شاڵاوی دووەمی خاچپەرستی لەبەر ئەوە بوو کە عیمادەدینی زەنگی بەرەو فەتحکردنی میرنشینی ڕوها دەچوو. کاتێک ئەم هەڵمەتە کەوتە ڕێ عیمادەدین مرد و هەڵمەتەکەیش لە ڕێگەی دەریاوە بەرەو وڵاتی شام دەچوو. ئەمەش لەبەر ئەو ناکۆکیەی لە نێوان ئیمپڕاتۆری قوستەنتینیە و خاچپەرستاندا هەبوو. سەرکردەی شاڵاوەکەش گوونڕادی سێیەمی پاشای ئەڵمانیا و لویسی حەوتەمی پاشای فەڕەنسا بوو. هەڵمەتەکە بەرەو دیمەشق چوو. ئەمیری دیمەشقیش موجیرەدین لەوە دەترسا بنەماڵەی زەنگی دەست بگرن بەسەر شارەکەیدا و پشت ببەستێ بە پاڵپشتی خاچپەرستی. لە کاتێکدا زەنگیەکان بەرەو دیمەشق و شاڵاوی خاچپەرستیش بەرەو دیمەشق دەچوو، میری ئەوێ پەنای بردە بەر نورەدینی زەنگی دژ بە خاچپەرستان. ئەمە ڕێی بۆ نورەدین خۆشکرد تا دیمەشق بگرێت و دوای ئەوە پاشای ئەڵمانیا ناچار بوو بگەڕێتەوە بۆ وڵاتی خۆی. هەروەک پاش ماوەیەکی کەم پاشای فەڕەنساش وای کرد کاتێک عیمادەدینی زەنگی کوژرا. نورەدین مەحمودی کوڕی ئاڵای جیهادی هەڵگرت و گەمارۆی خاچپەرستانی ڕوهای دا چونکە دوای مەرگی عیمادەدین توانیان ئەوێ بگرن. لەوێدا شکستێکی خراپی توشی خاچپەرستان کرد و بلدوین کوژرا و جولسین بریندار بوو ڕوهایشی لێ سەندنەوە. نورەدین درێژەی بە جیهادی خۆی دا و توانی ژمارەیەک قەڵا بگرێت وەک بسرقون، ئەرتاح، ئەساریب، کفرلاتا و چەندێکی دی. بەو جۆرە هێرش بردنە سەر خاچپەرستان لە باکوور و باشوورەوە بەردەوام بوو، پاشان بەرەو میرنشینی تەڕابلوس لە ڕۆژئاوا چوو. ئەو هەڵمەتانە جێ پێی خاچپەرستانی لەق دەکرد و بەردەوام ڕاڕای دەکردن. پاشان دەوڵەتەکەی عیمادەدین و دواتریش نورەدینی کوڕی نەخشەیان دانابوو تا هەنگاو بە هەنگاو بە وردەکارییەوە پێشڕەوی بکەن. نورەدین مەحمود توانی بچێتە ناو قەڵای ئەفامیا و لەوێوە بەرەو ئەنتاکیە چوو لە ڕێگەدا گەمارۆی شاری حاڕمی دا و لەگەڵ خەڵکەکە ڕێکەوتن لەسەر ئەوەی نیوەی بەرهەمیان بدەن بە نورەدین، بەڵام کاتێک چوو لەگەڵ جولسین میری ڕوهادا بجەنگێت شکستی خوارد. دواتر توانی جولسین بە دیل بگرێت و نۆ ساڵ لای خۆی بیهێڵێتەوە و عەزاز و عێنتاب و مەرعەشیش بگرێت. بە کورتی میرنشینی خاچپەرستی ڕوهات و ئەنتاکیەش بەشێکی زۆریان کەوتە دەست موسوڵمانان بلدوینی دووەمی پاشای خاچپەرستی بەیتولمەقدیس لەناوچوو. دوای خۆی عەموری یەکەمی برای دەسەڵاتی گرتە دەست و چاوی بڕیە میسڕ، بەڵام نورەدین ناچاری کرد تا واز بهێنێت بەوە هێرشی بردە سەر حاڕم و میرنشینی تەڕابلوس و ئەسەدەدین شیڕۆک و سەڵاحەدین و ئەیوبی برازای ئەسەدەدینی نارد و شێرکۆ توانی خواستی خاچپەرستان بۆ میر لەناو ببات و بارەکە بۆ شاوری وەزیر چەسپاو بێت. شێرکۆ لەژێر سەرکردایەتی خۆی و لاسایەی لاوازی دەسەڵاتی خەلیفەی عەباسیدا میسڕی بەجێهێشت. دواتر شاوڕ دایە خراپەکاری و خەلیفە عازدی فاتیمیش هانای بردە لای نورەدین. ئەویش بۆ جاری دووەم شێرکۆ و سەڵاحەدینی بۆ نارد و لە نزیک مونیە لەگەڵ خاچپەرستاندا پێکیان دادا و شێرکۆ بە سەریاندا سەرکەوت. پاشان سەڵاحەدین لە ئەسکەندەریە گەمارۆی خاچپەرستانی دا و بۆ جاری دووەم ڕێکەوتن هەردوولا میسڕ بۆ شاوڕ بەجێ بهێڵن. بۆ جاری سێیەم عەموری ڕووی کردە میسڕ و هێرشی بردە سەر بلبیس و داگیری کرد. پاشان بەرەو قاهیڕە چوو. نورەدین بە سەرکردایەتی شێرکۆ سەڵاحەدینی ئەیوبی سوپایەکی بەرەو میسڕ نارد عەموری ڕایکرد و شێرکۆ چوویە ناو میسڕ و بوو بە وەزیری میسڕ. دواتر پاش ماوەیەک شێرکۆ مرد و سەڵاحەدین شوێنی گرتەوە و لە چەندین جەنگدا چەند سەرکەوتنێکی گەورەی بەسەر خاچپەرستاندا بەدەستهێنا. لە مەرجعیون سەرکەوت کەشتیگەلی موسڵمانان هێرشی بردە سەر شاری عەکنکا و بالدوینی چوارەم ناچار بوو لەگەڵ موسڵماناندا ڕێکەوتن ببەستێت. هەروەک سەڵاحەدین هێرشی بردە سەر ئەنتەرنوس، ئەمە ڕیۆمۆندی سێیەمی ترساند و ناچار بوو لەگەڵ سەڵاحەدیندا ڕێکەوتنێک ببەستێت. پاش ئەو ڕێکەوتنە سەڵاحەدین کەوتە بەهێزکردنی باری ناوخۆیی و بەهێزکردنی سوپاکانی. بەڵام ئەڕنانی میری خاچپەرستی قەڵای گڕک دەرفەتی سەرقاڵبوونی سەڵاحەدینی قۆستەوە و بەرەو تیما چوو تا بگاتە مەدینەی مونەوەڕە، لە ڕێگەیدا دەستیگرت بەسەر کاروانی حاجیانی موسڵماناندا و ماڵ و سامانی بردن و پیاوانی گرتن و گەیشتە کەناراوی دەریای سوور. ئەمە سەڵاحەدینی توڕە کرد و ئاگربەستەکەی بڕی، خاچپەرستانی خستەوە و داوای لە پاشای خاچپەرستی قودس کرد فەرمان بە ئەڕنات بکات واز لە دەستدرێژی بهێنێت. بەڵام ئەڕنات گوێی نەگرت و بالدوینی چوارەمی شتەکەی یەکلا نەکردەوە. ئەمە وای لە سەڵاحەدین کرد لە میسرەوە هێرشێک بباتە سەر قەڵای گەڕک لە ئوردن و فەڕخ شاهی برازای کە بەرپرسی دیمەشق بوو هێرش بباتە سەر تەبەڕیە و عەککا و دەست بگرێت بەسەر شەفیقدا و هەردوو سوپای موسڵمانان لە جەنگێکی قوڕسدا لەگەڵ خاچپەرستاندا پێچیان دادا و تێیدا سەرکەوتن پشکی موسڵمانان بوو. سەڵاحەدین گەیشتە دیمەشق و دواتر لەوێ دەرچوو. برازاکەی خۆشی نارد تا هێرش بباتە سەر بیسان و دواتر خۆشی چوو و پێکەوە شکستێکی تووندیان دووچاری خاچپەرستان کرد. سەڵاحەدین پێی وابوو گرنگترین کارێک پێویستە بیکات ئەوەیە میرنشینە خاچپەرستییەکان لا یەکدی جیا بکاتەوە. سەربازی خۆی لە دیمەشق و میسر و حەلەب و جەزیرەدا کۆکردەوە و بەرەو بیسان چوو. دەستی بەسەر داگرت و گەمارۆی گەڕک و شەوبەگوی دا و لە نزیک سەفوڕیە بەسەر خاچیەکاندا سەرکەوت. خاچپەرستان لەوێ کۆبوونەوە و ئەویش چوو بۆ تەبەڕیە و گرتی. پاشان لە نزیک حطین سەنگەری گرت. مەسیحیەکان بە ماندوویەتی و تێنوویەتی گەیشتە لایان. موسڵمانانیش بە کوشتن و گرتنیان لێیان دان. یەکێک لەوانە گیرا پاشا و براکەی و ئەڕنات میری جەبیل بوون. سەڵاحەدین میری کەڕچی بە دەستی خۆی کوشت بەهۆی ئەو تاوانانەی پێشتر ئەنجامی دابوو، پاشان سوپا ئیسلامیەکان بەرەو ناسڕە و قیساریە و حیفا و سەفوڕیە و یافا و ڕەملە و غەززە و بەیت جەبرین پێشڕەویان کرد و پێشنیاریان بۆ خاچپەرستان کرد تا قودس بدەن بەدەستەوە و چوونە ناو قودس. دواتر دەستیان گرت بەسەر عەسقەلان و عەققا و سەمەرقەند و سیدا و بەیروت و جیلیش خۆیان دا بەدەستەوە و دوای ئەو سەرکەوتنانەی سەڵاحەدین بەدەستی هێنان، خاچپەرستان لە میرنشینی بەیتولمەقدیسدا تەنها سوڕیان بۆ مایەوە تا تێیدا کۆببنەوە. لە میرنشینی تەڕابلوسیشدا تەنها خودی تەڕابلوس و قەڵای کوردان و ئەنتەرتوسیان بۆ مایەوە. لە ئەنتاکیەش تەنها شاری ئەنتاکیە و سویدیە و قەڵای مەرقەبیان بۆ مایەوە. فەتحکردنی قودس لە لایەن سەڵاحەدینەوە و ئەو سەرکەوتنە گەورانەی بەدەستی هێنان کاریگەریەکی گەورەیان لە ئەوروپادا هەبوون لەوێ هاواری خاچپەرستان بەرز دەبوویەوە و مەسیحیەکان بانگەوازیان دەکرد تا بۆ پاڵپشتی براکانیان و هێرش بردنە سەر موسڵمانان بەرەو بەیدولمەقدس بچن. پاپا گریگۆری هەشتەم چەند نووسراوێکی نارد بۆ پاشایانی فەڕەنسا و ئاڵمانیا و ئینگلەکتڕا و هانی دەدان تا لەگەڵ موسڵماناندا بجەنگن. ئەوانیش چوون بە دەم داواکەوە و سوپای خۆیان کۆکردەوە و بەڵەو وڵاتی موسڵمانان بەڕێکەوتن. ئەوەش شاڵاوی سێیەمی خاچپەرستی بوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی سێیەمی خاچپەرستی، لاپەڕە 251. شاڵاوی سێیەمی خاچپەرستی بە سەرکردایەتی پاشای ئینگلەکتڕا ڕیشارد دڵی شێر و پاشای فەڕەنسا فیلیپ ئۆکست و ئیمپڕاتۆری ئاڵمانیا فریدریک بربروسە بوو. پاشایانی ئینگلترا و فەڕەنسا لە ڕێگەی دەریاوە بەرەو دوورگەی سەقلیە و چوون وەرزی زستانیان بردە سەر. ئیمپڕاتۆری ئەڵمانیاش لە ڕێگەی وشکانیەوە بە قوستەنتینیەدا تێپەڕی، هەرچەندە لەگەڵ ئیسعافی دووەمی ئیمپڕاتۆری بێزەنتیدا ناکۆکی هەبوو. لەوێوە بە خاکی سەلجوقییەکانی ڕۆم لە قونیەدا تێپەڕی و لەلایەن ئەرمەنەکانەوە لە کلیکیا پێشوازی لێکرا. بەڵام کاتێک لە ڕووباری سەیحان لە کلیکیا دەپەڕیەوە خنکا. بەوە سەربازەکانی بڵاوەیان لێکرد و هەندێکیان تووشی نەخۆشی بوون. پاشان لە دوای چاکبوونەوەی لە نەخۆشی کوڕەکەی درێژەی بە ڕێگەکەدا و بەرەو عەککا چوو گەمارۆی لەسەر دانا. پاشان پاشایانی ئینگلکتڕا و فەڕەنسا بە سەربازەکانیانەوە گەیشتنە عەککان شاری عەککا بەرگری کرد و سەڵاحەدینی ئەیوبی لە چەند جەنگێکدا لەگەڵ خاچپەرستاندا پێکی دادا. بەڵام بەهۆی ئەو نەخۆشیانەی لە ناوچەکەدا بڵاو بووبوونەوە ناچار بوو ناوچەکە بەجێ بهێڵێت. خاچپەرستان فشاریان لەسەر عەککا توند کردەوە، بۆیە ناچار پاش گەمارۆیەکی دووساڵە خۆی بەدەستەوە دا. ڕیتشارد لە نێو خاچپەرستاندا دڵڕەقی خراپەکاری خۆی نواند و هەموو دیلەکانی عەککای کوشت و پاشای فەڕەنساش گەڕایەوە بۆ وڵاتی خۆی. ڕیشارد چاوی بڕیە قودس و دەستی گرت بەسەر حەیفا و ئەرسوفدا و دوای ئەوەی بۆ جاری دووەم لە جەنگێکی قوڕسدا بەسەر سەڵاحەدیندا سەرکەوت. پاشان بەرەو لد و ڕەملە چوو. سەڵاحەدین لە ڕوویدا وەستا و بەرگری لە قودس کرد تا ئەوەی ڕیشارد بێهیوا بوو لە گەیشتن بە ئامانجەکەی. نەخۆشی لە نێو خاچپەرستاندا بڵاو بوویەوە و کاروباری ناو ئینگلکتڕاش شێوا. بۆیە ڕیشارد ناچار بوو لەگەڵ سەڵاحەدین ئاگربەستێک بکات بە ناوی ڕێکەوتنی ڕەملە. بەمە شاڵاوی سێیەمی خاچپەرستی تێکشکا و بە ئامانجی خۆی نەگەیشت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی چوارەمی خاچپەرستی، لاپەڕە 252. ئەم شاڵاوە بە دەرەنجامێکی ڕاستەوخۆ مردنی سەڵاحەدینی ئەیوبی لە مانگی سەفەری ساڵی 589 ی کۆچی دادەنرێت. جا هەر لە کاتی مردنیەوە پاپا ئەنوسی سێیەم بانگەوازی بۆ جەنگێکی خاچپەرستی کرد. لە چوارچێوەی نەخشەکەیدا کە بۆ کڵێسای دانابوو لە سەروو هەموویەوە پڕۆژەی سڕینەوەی شوێنەوارەکانی جەنگەکانی سەڵاحەدین بوو لە ڕۆژهەڵات لەگەڵ داماڵینی بەیتولمەقدیس لە دەست موسڵمانان. بۆیە بانگەوازی بۆ شاڵاوی چوارەم کرد و تێیدا ژمارەیەک لە سەرکردەکان چوون بەدەم داواکەیەوە و چەند بارۆنێکی فەڕەنسی و کەسانێکی دیکەش سەرکردایەتیان گرتە دەست. پاش ئەوەی سەرکردەکان ڕاگۆڕینەوەیان لەسەر هەڵمەتەکە کرد، پێیان باش بوو هەڵمەتەکە سەرەتا بەرەو میسڕ بڕوات دواتر بەرەو بەیتولمەقدیس بچن. ئامادەسازی بە هاریکاری لەگەڵ بوندوقییەکان دەستی پێکرد. بوندوقییەکان کەشتیان بۆ ناردن. خاچپەرستان لە بوندوقیە کۆبوونەوە، بەڵام بوندوقییەکان بەرامبەر بەو هاریکارییە مەرجێکیان لەسەر خاچپەرستان دانا بەوەی هێرش بکەنە سەر شاری زارا و لەدەست پاشای هەنگاریا بیسێننەوە. ئەوانیش بەبێ ڕەزامەندی پاپا ڕازی بوون. هەرچەندە پاپا تووڕە بوو بڕیاری بێبەریکردنی بەرامبەر بە هەموو شاڵاوەکە دەربڕی، بەڵام دواتر ئەو بڕیارەی تەنها لەسەر بندوقییەکان هێشتەوە. کاتێک خاچپەرستان خۆیان ئامادە دەکرد تا بەرەو میسڕ بچن، لە قوستەنتینیە شۆڕشێک تەنگی بە ئیمپراتۆر ئیسحاقی دووەم هەڵچنی و ئەلیکسیۆسی کوڕی و سەرکردەی شۆڕشەکە پاش سەرنەکەوتنی شۆڕشەکەی ڕایکرد بۆ ڕۆژئاوا و داوای لە پاپا و خاچپەرستان کرد یارمەتی بدەن تا لە بەرامبەر ئەوەدا دان بە ملکەچی کڵێسا ڕۆژهەڵاتی بۆ پابا بنێت و یارمەتی خاچپەرستانیش بدات لەو هەڵمەتەیاندا کە دەیبەنە سەر میسڕ. خواستی پاپا و بەرژەوەندی بوندوقییەکان و ڕەزامەندی خاچپەرستان دژ بە دەوڵەتی بێزەنتی یەکی گرت و کۆمەڵی خاچپەرستان بەرەو قوستەنتینیە چوون و دەستیان گرت بە سەریدا و کەوتنە وێرانکردنی و دژایەتی خەڵکەکەی تا ئەوەی بێزەنتیەکان ئاواتەخواز بوون قوستەنتینیە بکەوتایە دەست موسڵمانان. خاچپەرستان چەند کڵێسایەک و ئەو مزگەوتە کۆنانەشیان سوتاند کە لە سەردەمی ئەمەوییەکاندا بنیات نرابوو، جگە لەوەش کەوتنە تاڵانکردنی شارەکە و کڵێسای کاسۆلۆکی سەرکەوت بە سەر کڵێسای ئەرسەدۆکسدا. لە ئەنجامی ئەو هەڵمەتانەدا ورەی جەنگاوەران لە جەنگە خاچپەرستییەکانی دیکەدا نەما، چونکە خەڵکی دڵنیا بوون ئەو هەڵمەتانە تاڵانی و دڕندانەن و جەنگی ئایینی نین. هەروەک ئەو شاڵاوە سەربازییانە ناکۆکی نێوان مەسیحییەکانی ڕۆژهەڵات و ڕۆژئاوایان قووڵ کردەوە و ڕێگەی وشکانی بەرەو شام هێندەی تر تووندتر و ترسناکتر بوویەوە. هەروەک زۆرێک لە سوارە خاچییەکانی شام بڕیاریاندا شام و سەختییەکانی بەجێ بهێڵن و بەرەو قوبڕس یان بەڵقان بچن تا لەوێ ژیانێکی سەقامگیر وەربگرن. بە گشتی شاڵاوی چوارەمی خاچپەرستی پێگەی خاچپەرستانی لە ڕۆژهەڵاتی ئیسلامیدا لاواز و شلۆق کرد، بۆیە مێژوونووسێکی جەنگە خاچپەرستییەکان دەڵێت، شاڵاوی چوارەمی خاچپەرستی ئاماژەیەک بوو بۆ شکستی هەموو بزووتنەوەی خاچپەرستی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی پێنجەمی خاچپەرستی، لاپەڕە 254. خاچپەرستانی قەڵای کوردان هەوڵیاندا حیمس بگرن، بۆیە ئەسەدەدین شێرکۆی دووەمی بەرپرسی ئەوێ پەنای بردە لای مەلیک زاهیری بەرپرسی حەلەب و پێکەوە بەرەوڕووی خاچپەرستان بوونەوە. جەردە دەریاییەکانی خاچپەرستان لە قوبڕس هێرشیان بردە سەر چەند کەشتییەکی میسری و چی دیلی تێدابوو گرتیان. مەلیک عادلی ئەیوبیش بەرەو عەککا چوو و خاچپەرستانی ناچار کرد دیلە موسوڵمانەکان بگێڕنەوە. پاشان چوو بۆ حیمس تا پاڵپشتی ئەوێ بکات. هەڵمەتی بردە سەر قەڵای کوردان و تەڕابلوس. بەرپرسی خاچپەرستی تەڕابلوس بوهەمەندی چوارەم ناچار بوو لەگەڵ مەلیک عادلدا ڕێکەوتنێک ببەستێت، هەروەک مەلیک حەننا برین لەگەڵ مەلیک عادلدا ڕێکەوتنێکی شەش ساڵەی بەست. بەڵام لە هەمان کاتدا پەیوەندی بە پاپاوە کرد و داوای لێکرد پاڵپشتی بکات و هەوڵ بدات شاڵاوێکی نوێی خاچپەرستی بنێرێت تا لەگەڵ کۆتاییهاتن بە ڕێکەوتنەکە بگەنە شام. پاپا ئەنوسنتی سێیەم بانگەوازی کرد بۆ ئامادەکردنی سوپایەکی خاچپەرستی نوێ کە ڕاستەوخۆ بەرەو وڵاتی شام بچن. شاڵاوەکە بە سەرکردایەتی دۆخی نەمسا لیۆبۆڵد و پاشای هەنگاریا ئەندریای دووەم بە ڕێکەوت و دواتر بەهمایۆی پاشای قوبڕس پەیوەستیان بوو. ئەم شاڵاوی پێنجەمی خاچپەرستییە گەیشتە وڵاتی شام و لە عەککا کۆبوونەوە و ڕۆیشتن تا دەستیان گرت بەسەر بیسان لە غوڕدا و گەیشتنە شاری نوی پاشای هەنگاریا لەگەڵ دۆخی نەمسا نەگونجا. بۆیە بڕیاریدا بەرەو وڵاتی خۆی بگەڕێتەوە. حەننا برینیش هێرشی بردە سەر دەمیان و خاچەکانیش بە سەرکردایەتی نوێنەری پاپا گاردیناڵ بلاکیۆس و خەڵکێکی قوبڕس چوون بۆ یارمەتیدانی. مەلیک عادل مرد و کامیلی کوڕی شوێنی گرتەوە کە لەلایەن موعەزەمی برایەوە کە بەرپرسی دیمەشق بوو یارمەتی و پاڵپشتی کرا. بەڵام لە هەمان کاتدا هێرشی مەغۆلی دەستی پێکرد بۆیە کامیل داوای ڕێکەوتنی کرد. بەڵام خاچپەرستان کە دەستیان گرتبوو بەسەر دمیاطدا ڕازی نەبوون و دەرفەتیان بەدی کرد و بڕیاریاندا هێرش ببەنە سەر قاهیڕە، بەڵام بەهۆی ئەو لێشاوانەی لەلایەن چەند دەستەیەکی موسوڵمانانەوە بەرەوڕوویان دەبوونەوە و شکستیان دەخوارد، بۆیە داوای ڕێکەوتنیان کرد و چەند یارمەتییەکیان دا بەدەستەوە و سەرشۆڕ بوون تا لە میاکیش بکشێنەوە. بەو جۆرە شاڵاوی پێنجەمی خاچپەرستی بەبێ بەدیهێنانی هیچ شتێک شکستی خوارد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی شەشەمی خاچپەرستی، لاپەڕە 256. پاش شکستی شاڵاوی پێنجەمی خاچپەرستی بارودۆخی خاچپەرستان لە شام شێوا و ناکۆکیەک کەوتە نێوانیانەوە کە جێی لەق کردن و وای لێکرد هەندێکیان بەرەو ئەوروپا و پاپا بچنەوە داوای شاڵاوێکی خاچپەرستی بکەن کە بوونیان لە شامدا بەهێز بکات. ململانێیەکی تووند لە نێوان پاپا و ئیمپڕاتۆریەتدا لە ڕۆژئاوای ئەوروپا سەری هەڵدا، ئەو ململانێیەش نزیکەی دوو سەدەی خایاند، هۆکارەکەشی ڕکەبەری نێوان دوو دەستەڵاتی ئایینی و عەلمانی ناو ئەوروپا بوو، لە پێناو ململانێی نێوان کڵێسا و دەستەڵاتی عەلمانیدا پاش شکستی شاڵاوی پێنجەوی خاچپەرستی بۆ سەر شام نەچوون بەدەم داواکانی خاچپەرستانەوە. ئەگەر چەند ڕووداوێکی دیکە بۆ ئەو ڕووداوانە زیاد بکەین کە بۆ موسوڵمانان ڕوویدا بە تایبەت کوڕانی عادل، کامیل و موعەزەم و ئەشڕەفی برازایانی سەڵاحەدین و چی ناکۆکیەکی تووند لە نێوانیاندا ڕوویدا کە خەریک بوو بگاتە جەنگ و کوشتار، بەڵکو چونکە چەند جەنگێکی تاکەکەسی و لەوەش زیاترەوە سەرەڕای مەترسیەکی ناوخۆیی کە هەڕەشەی لە دەوڵەتی ئەیوبی دەکرد ئەویش ئەو خوازریمیانە بوون کە جەنگیزخان بڵاوەی پێکردبوون. ئەوانیش لە ئەسفەهان کۆبوونەوە و کەوتنە هەڕەشەکردن لە شام و عێراق. هەموو ئەمانە وایان لە مەلیک کامیل کرد تا پەنا بباتە بەر ئیمپڕاتۆر فیدریکی دووەمی ئیمپڕاتۆری ئەڵمانیا. تا بەسەر سەختیە ناوخۆییەکانی لەگەڵ براکانی و سەختیە دەرەکیەکانی لەگەڵ خوارزیمیەکاندا سەرکەوێت بەرامبەر بەوەی بەیتولمەقدیسی بداتە دەست لەگەڵ هەموو ئەو ناوچانەی کە سەڵاحەدین لە سەرکەوتنی حەتیندا بەدەستی هێنابوون. فردریک بەوە ڕازی بوو کەوتە ئامادەسازی و سوپایەکی ئامادە کرد بۆ یارمەتیدانی مەلیک کامیل دژ بە مەترسی دەرەکی و ناوخۆیش لە هەمان کاتدا پاپا هنری یۆسی سێم داوای لە ئیمپڕاتۆر فدریکی دووەم دەکرد تا هەڵمەتێکی خاچپەرستی بۆ سەر ڕۆژهەڵات ئامادە بکات و شانوشکۆی خاچپەرستان و کڵێسا لەوێ بگێڕێتەوە. کاتێک پاپا هنریۆسی سێم مرد، گرێگۆری نۆیەم هاتە شوێنی و ئەویش لە پێناو ئەوەی ئیمپڕاتۆر ئەو هەڵمەتە ئەنجام بدات داوای زۆری لێکرد. بۆیە ئیمپڕاتۆر لە برندیزی باشووری ئیتاڵیاوە تاوی دایە ناو دەریا و بەرەو شام چوو، بەڵام بە بانگەشەی نەخۆشی گەڕایەوە. پاپاش ناڕازی دەربڕی و بە ڕاکردنی زانی و لە دژی بڕیاری بێبەریکردنی دەرکرد. بۆیە ئیمپڕاتۆر لە تووڕەیی پاپا ترسا و بەرەو عەککا چوو، بەشێکی گەورەی سوپاکەی پێشتر چووبوون بۆ شام. فردریک لەبەر چەندین هۆکار حەزی نەدەکرد لە گەڵ موسوڵماناندا بکەوێتە شەڕەوە، لەوانە ململانێی لەگەڵ پاپا و ڕقی لە کڵێسا. یان پێ دەچێت خۆشەویستی بۆ ئیسلام و موسڵمانان هەبووبێت لەبەر ئەوەی لە سەقلیەی موسڵمانانیشدا گەورە بووبوو. هەڵمەتەکەی فردریک ئەو هەڵمەتە خاچپەرستیە بوو کە کڵێسا نەفرینی لێ کردبوو. دواجار پیاوانی ئیمپڕاتۆر گەیشتنە عەککا. ئیمپڕاتۆریش لە قوبڕس دواکەوت. بەوە هیواکانی کڵێسا و خاچپەرستان و مەلیک عادل لە هەڵمەتەکەی فدریکدا لەناوچوون. کاتێک فردریک گەیشتە عەککا بە مەبەستی دەستگرتن بەسەر قودسدا لە بەرامبەر پاراستنی مەلیک کامیل لە دەست مەلیک موعەزەمی برای، دەبینێت موعەزەم مردووە و کامیلیش دڵنیا بووە. بەوە باری فدریک نا ئارام بوو، مەلیک کامیلیش هەروا بوو، چونکە کامیل نەیدەویست لەو بارە پشێویەی ناوخۆیەدا لەگەڵ خاچپەرستاندا بجەنگێت. فردریکیش خۆی بۆ جەنگی موسڵمانان ئامادە نەکردبوو، بەڵکو هاتبوو تا لە بەرامبەر پاراستنی مەلیک کامیلدا بەبێ جەنگ بەیتولمەقدیس وەربگرێت، ئەگەریش بیری لە جەنگ بکردایەتەوە خاچپەرستان بە هیچ شێوەیەک نەدەچوون بە هانایەوە، لە کاتێکدا کڵێسا بێبەری کردبوو. بۆیە ناچار بوو دانوستان بکات و سۆز بنوێنێت تا قودس وەربگرێت تا لە هەموو ئەوروپادا پێگەی بەرز بێتەوە. لە نامەیەکدا بۆ سوڵتانی نووسیبوو، من مەملوک و کۆیلەی تۆم، چی بڵێیت لە فەرمانت دەرناچم. تۆ دەزانیت من گەورەی پاشایانی دەریام، پاپا و پاشایان ئاگادارن بە گرنگی و دیاری من، ئەگەر تۆ پاشگەز بیتەوە ئەوە لە نێوانیاندا شەرمەزارم دەکەیت. و قودس لە باری بێ باوەڕی خۆیاندان و موسڵمانانیش وێرانیان کردووە و خێری تیا نەماوە. ئەگەر سوڵتان پێی باش بێت بە بەخشینی ئەو شەرمەزاریە گەورەیە بەخششم بەسەردا ببەخشێت ئەوە لە چاکەی خۆیەتی و سەری منیش لە نێو پاشایانی دەریادا بەرز دەکاتەوە. ئەوەی جێی سەرسوڕمانە کامیل ڕازی بوو بە داواکەی فردریک و ڕێکەوتنی یاڤای لەگەڵ بەست. تێیدا ئاگربەستی نێوان هەردوولای لەخۆ دەگرت بۆ ماوەی دە ساڵ فردریک قودس ببات، بەڵام شوورەکانی قودس نوێ نەکاتەوە، گوندەکانی قودس بۆ موسوڵمانان بن و فەڕەنجەکان تێیدا هیچ دەستەڵاتێکیان نەبێت، هەموو حەڕەم بە دەستی موسوڵمانان بێت و فەڕەنجەکان تەنها سەردانیان بۆ هەبێت. فردریک بە فرمێسکی چاوەکانی و کڕوژانەوەی ئەو شتەی بەدی هێنا کە پاشایانی فەڕەنجی و سەرکردە خاچپەرستییەکان هەر لە ڕزگارکردنی قودس لالایەن سەڵاحەددینەوە پێیان نەدەکرا. ئەوە خراپترین کاریگەری لەسەر دەروونی موسوڵمانان هەبوو تا ئەوەی لە قودسدا ماتەمینیان گێڕا. فردریک چوو بۆ بەیتولمەقدیس و تاجی لەسەری خۆی نا، چونکە کڵێسا ئامادەنەبوو تاجی بنێتە سەر. کاتێک فردریک سەردانی مەسجیدولئەقسای کرد زانی سوڵتان فەرمانی کردووە لە ماوەی مانەوەی ئیمپڕاتۆر لە شاردا بانگ نەدرێت، فردریک بەوە بێزار بوو بە قازی شەمسەدینی وت، لەو کارەتدا هەڵە بوویت، سوێند بەخوا گەورەترین مەبەستم ئەوە بوو دەنگی بانگی موسڵمانان و پەرستشی شەویان ببیستم. پاشان فردریک قەشەیەکی دیت کە بە ئینجیلێکەوە دەیویست بچێتە مەسجیدولئەقساوە، ئەویش لۆمەی کرد و دەری کرد و هەڕەشەی لە هەر کەسێک کرد کە بەبێ مۆڵەت بچێتە ناو مزگەوتی ئەقساوە وتی، ئێمە تەنها مەملوکی سوڵتان مەلیک کامبیلین، ئەو چاکەی لە ڕووی ئێمە و ئێوەشدا کردووە کە کڵێسا وای پێ بەخشیوین، بۆیە کەستان سنوور نەبەزێنن. پاشان فردریک پشوو بۆ یاڤا و لەوێوە بۆ عەکا و بەیتولمەقدسی بەجێهێشت. عەکا لە نێو ململانێی خاچپەرستانی ئەوێدا دەژیا. فردریک هەوڵیدا لە بەردەم پیاوانی ئایینیدا بیانوو بۆ کارەکانی خۆی بهێنێتەوە، بەڵام ڕێی پێ نەدرا، پاپا فەرمانی بە سوپاکانی کرد تا هێرش ببەنە سەر زەوی و مڵک و ماڵی فردریک لە ئیتاڵیا. لەوەشدا حەننا برین یاریدەدەری بوون، فردریکیش پێی باش بوو عەککا بەجێ بهێڵێت و بەرەو ناوچەی خۆی بگەڕێتەوە، بۆیە گەڕایەوە بۆ ئیتاڵیا. بەوجۆرە شاڵاوی شەشەمی خاچپەرستی کۆتایی پێهات و بەیتولمەقدیسی بە دیاری لە مەلیک کامیل وەرگرت، بەمە کامیل هەوڵەکانی سەڵاحەدینی مامی بە فیڕۆدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی حەوتەمی خاچپەرستی، لاپەڕە 260. لەو کاتەوەی مەلیک کامیل ڕێکەوتنی یاڤای لەگەڵ فردریکی دووەمی ئێمپڕاتۆری ئاڵمانیادا بەست کاروباری بنەماڵەی ئەیوبی لە بار گرژیدا بوو. خاچپەرستانیش هەستیان بەوە کردبوو، بەتایبەت ئیسپارتا. بۆیە شاڵاویان بردە سەر ناوچەی بەعرەین و وڵاتیان تاڵان کردن و کەوتنە گرتن و کوشت و بڕ و بە کۆیلە گرتن. مەلیک موزەفەری بەرپرسی حەما ئامادە نەبوو لە گەڵیاندا بجەنگێن. بۆیە ڕازی بوو بڕێک پارەیان پێ بدات. کاتێک نەیتوانی بەڵێنەکەی بباتە سەر ئیسبتاری و داویەکان لە هێزێکی گەورەدا کۆبوونەوە و هێرشیان بردە سەر مەلیک موزەفەر و لە جەنگێک لە ئەڤیون لە نێوان بەحرەین و حەمماندا پێکیان دادا و مەلیک موزەفەر شکستێکی تووندی تووشی خاچپەرستان کرد و دیلەکانی لەگەڵ خۆیدا برد. ئیسبتارییەکان دەیانویست ئەو ماڵ و سامانە بەدەست بهێنن کە بەسەر موزەفەردا سەپاندبوویان بۆیە پەنایان بردە بەر هەموو هێزە فەڕەنجەکانی وەک داویە و میرنشینی ئەنتاکیە و تەڕابلوس و شانشینی بەیتولمەقدیس و خاچپەرستانی قوبڕس. پاشان بەشەو دایان بەسەر قەڵای بەعرەین و دا و شارەکەیان داگیرکرد. بەڵام نەیانتوانی قەڵاکەی بگرن، دووبارە بەبێ ئەوەی لەگەڵ موسوڵماناندا بکەونە جەنگەوە کەوتنە تاڵان و بڕیەکی زۆر، لەو کاتەدا ئەیوبیەکان سەرقاڵی خۆیەکلا کردنەوە بوون لەگەڵ عەلائەدین قیگیبادی سوڵتانی سەلجوقیەکانی ڕۆمدا کە دەستی گرتبوو بە سەر خەڵات دان لەو ماوەیەدا داویەکان کەوتنە گرتنی قەڵای بەغراز. ئەیوبیەکانیش دەستیان گرتبوو بەسەر قەڵای ڕەد بەساکدا نێوانی ئەو دوو قەڵایەش ماوەیەکی کەم بوو. ئەمە وای کرد پێکدادانەکانی نێوان هەردوولا تووند ببنەوە و هەریەکەیان حەز بکات دەستبگرێت بەسەر قەڵاکەی ئەوی دیکەیاندا. داویەکان هێرشیان بردە سەر دربسکاکن بەڵام موسڵمانان لە ڕوویاندا وەستان و هێزێکی حەلەبیش هاتە یارمەتیدانی موسڵمانان. بەمە توانیان بەسەر داویەکاندا سەرکەون و زۆرێکیان بکوژن و ژمارەیەکیشیان لێ بەدیل بگرن. لەنێو خودی ئەیوبیەکانیشدا چەند جەنگێک هەبوو کە دوای ئەوە تا ئاستێک بەسەر دابەشبوونە نێوخۆییەکاندا زاڵ بوون و لەگەڵ عەلائەدیندا جەنگان و دواتر هاوپەیمانیان لەگەڵ بەست. لەگەڵ خوارزیمیەکاندا جەنگان و عەلائەدینی هاوپەیمانیشیان لەگەڵیاندا بوو تا بەسەریاندا سەرکەوتن و لە خەڵات دەریان کردن. پاشان بۆ جاری دووەم لەگەڵ عەلائەدیندا جەنگان. مەلیک کامیل پاش لەناوبردنی ململانێ و پلانی براکانی کە دەیانویست لەناوی ببەن مرد و ساڵح ئەیوبی کوڕی شوێنی ئەوی گرتەوە و لە وەرگرتنی دەسەڵاتی میسڕدا. خاچپەرستان چاویان بڕیە ناکۆکییەکانی ئەیوبییەکان بۆیە پاپا داوای کرد تا جەنگێکی خاچپەرستی ئەنجام بدەن. ژمارەیەک لە سەرکردەکانی فەرەنسا چوون بە دەم داواکەیەوە و شاڵاوێک بە سەرکردایەتی سی بوبی چوارەم ئامادە کرا و گەیشتە عەککا. ناسر داودی بەرپرسی ئوردن توانی بەیتولمەقدیس لە خاچپەرستان بسێنێتەوە، چونکە ئەوان پەیمانەکەیان هەڵوەشاندەوە و شوڕەکانی قودسیان نوێ دەکردەوە. ئەوکات ڕێبەرانی شاڵاوی خاچپەرستی فەڕەنسی بیریان لەوە کردەوە هێرش ببەنە سەر بەیتولمەقدس یان دیمەشق یان میسڕ یان عەسقەلان، دواجار بڕیاریاندا هێرش ببەنە سەر عەسقەلان لە ڕێگەیاندا دەستیان گرت بەسەر کاروانێکی موسڵماناندا و بەرەو غەززە چوون تا بەرەوڕووی ئەو سوپایە ببنەوە کە مەلیک عادلی دووەم دژ بە ئەوان بەڕێی خستبوون لەوێ شکستێکی گەورەیان خوارد و بەبێ هیوایی گەڕانەوە بۆ عەککا. بەڵام ساڵح ئیسماعیلی بەرپرسی دیمەشق لەگەڵ خاچپەرستاندا دژ بە ئەیوبیەکانی دیکە هاوپەیمانی بەست بەرامبەر بەوە قودس و عەسقەلان و تەبەریەنی دانە دەست. ئەمەش بەهۆی ئەوەی عادلی دووەم لابرا و کاروباری میسڕ درایە دەست ساڵح ئەیوب. خەڵکی بە ڕێبەری عیزی کوڕی عەبدولسەلام دژ بە ساڵح ئیسماعیل ڕاپەڕین و لەگەڵ میسڕیەکاندا دژ بە خاچپەرستان هەستان و شکستێکی سەختیان تووشکردن. شاڵاوی فەڕەنسی پاش ئەوەی لەگەڵ ساڵح ئەیوبیدا ئاگربەستێکی بەست گەڕایەوە بۆ وڵاتی خۆی. لەگەڵ گەڕانەوەی ئەودا شاڵاوێکی ئینگلیزی بە ڕێبەری ڕیتشارد کۆرنۆڵی برای پاشای ئینگلکتڕا بەرەو عەککا هات کەوتە سەنگەرگیری لە عەسقەڵان دان ئەم شاڵاوە دەیویست کارەکەی سیبوب بچەسپێنێت و تەواوی بکات دواتر بە شوێنپێی خۆیدا بەرەو وڵاتی خۆی گەڕایەوە. ساڵح ئەیوب دژ بەو نزیکانەی کە بۆ هێرش بردنە سەر میسر لەگەڵ خاچپەرستاندا هاوپەیمانیان بەستبوو پەنای بردە بەر خوارزیمیەکان. ئەوانیش بەرەو شام هاتن و چەندین گوندیان گرت و بەرەو جەلیل چوون و دەستیان گرت بەسەر تەبەڕیە و نابلوسدا و دواتر بەیتولمەقدیسیشیان گرت و هەموو دیمەنێکی مەسیحیەتیان تێدا لەناو برد و بە شێوەیەکی یەکجارەکی خاچپەرستانیان لە قودسدا دەرکرد. خوارزمییەکان بە هاوبەشی لەگەڵ میسڕییەکان و بە سەرکردایەتی ڕوکنەدین بیبرس توانیان هێرش ببەنە سەر خاچپەرستان و هاوپەیمانانیان لە دووڕووەکانی ناو موسڵمانانی غەززە و شکستێکی وایان تووش بکەن کە لە دوای جەنگی حطین گەورەترین کارەسات بوو بۆ خاچپەرستان تا ئەوەی هەندێ لە مێژوونووسان ناویان ناوە حطینی دووەم. سوپای ساڵح ئەیوب توانی قەڵای تەبەریە لە دەست خاچپەرستان بسێنێتەوە، لە هەمان ساڵدا عەسقەلانیشیان گرت، ساڵح ئەیوب لەوێ بەدواوە میسڕ و شام و بەیتولمەقدسی لەژێر دەستدا بوو، لەوێ پاشایانی بنەماڵەی ئومەوی هاتن تا ملکەچی گوێڕایەڵی خۆیان بخەنە ڕوو. بەتریکی قودس هەوڵی دا بە داواکاری بەردەوامی خۆی شاڵاوێکی خاچپەرستی بەڕێ بخات. بەڵام بەهۆی ناکۆکیەکانی نێوان خودی ئەوروپیەکانەوە سەرکەوتوو نەبوو. لویسی نۆیەمی پاشای فەڕەنسا ئەوکات نەخۆش بوو، نەزری کرد ئەگەر چاک بێتەوە شاڵاوێک بباتە سەر موسڵمانان. کاتێک چاک بوویەوە بە درێژایی سێ ساڵ خۆی ئامادە کرد. دواتر بەرەو ڕۆژهەڵات بە هاودەمی ژنەکەی و براکانیشی ڕۆبەرت و شارل لە ساڵی 646 ی کۆچیدا چوویە ناو دەریا. ئامانجی ئەو شاڵاوەیش فراوانکردنی قەڵەمڕەوی فەڕەنسی بوو. شاڵاوەکە بەرەو میسڕ چوو توانی لە قوبڕس سوپا کۆبکاتەوە و یارمەتی و بۆ بێت و لەگەڵ مەغۆلەکان و مەسیحیەکانی ناوچەکەدا پەیوەندی ببەستێت. پاشان سوپاکان بەرەو دمیاک چوون و لویسیش نامەی بۆ ساڵح ئەیوب نووسی و موسڵمانانی ئەندەلوس دیاریمان بۆ دێن و ئێمەش بەرەو بازاڕی کاونکایان دەبەین واتە وەک ئاژەڵ سەیریان دەکەین. پیاوەکانیان دەکوژین و ژنەکانیان بێوەژن دەخەین و کچ و منداڵەکانیشیان بەدیل دەگرین. ئەگەر بەو پەڕی ئیمانتەوە سوێندم بۆ بخۆیت و بچیتە لای قەشەکان وەک ملکەچی بۆ خاچ مۆم هەڵکەیت ئەو شاڵاوە ناگێڕێتەوە کە خەریکە بەرەو ڕووت دێم. ئەویش وەڵامی دایەوە. ئەی سەرکەش و بەخۆناز ئەگەر تیژی شمشێرەکانمان و گەورەیی جەنگەکانمان ببینیت کە چۆن قەڵا و کەناراوەکانتان دەگرین و شار و شارتان دەرتان دەکەین، ئەوکات ناچار دەبیت پەنجەی پەشیمانیت بگەزیتەوە. لویس گەیشتە دمیاط و جەنگێکی قوڕس ڕوویدا و خاچپەرستان لەبەر زۆری ژمارەیان سەرکەوتن و سوپای ئەیوبی بەرەو ئەشموم تەناح چوو دمیاتی بۆ خاچپەرستان بەجێهێشت و خەڵکی ئەوێ شارەکەیان بەجێهێشت و دوای ئەوەی ئاگریان بەردایە بازاڕەکەی. ئەوکات خاچپەرستان دمیاچیان گرت لەوێ پێنج مانگ مانەوە و چاوەڕوانی گەیشتنی یارمەتی لە ئەوروپایان دەکرد. ساڵح ئەیوبیش لە جێگەی مەرگیدا سەرقاڵی ڕێکخستنی بەرگریکاری بوو. ئەلفۆنسی برای لویس بە یارمەتییەوە هات و خاچپەرستان بڕیاریاندا بەرەو قاهیڕە بکشێن. بۆ ڕۆژی دواتر کشانەکەیان ساڵح ئەیوب مرد. بەڵام شەجەڕە تودوری ژنی هەواڵی مەرگی لە پێناو جەنگەکەدا شاردەوە و سەرکردەکانی کۆکردەوە و بەیعەتی لێوەرگرتن بۆ تەڕان شاهی کوڕی ساڵح ئەیوب و هەواڵی نارد تا توران سان لە قەڵای کیفاوە بێت. لەو ماوەیەشدا بۆنەکان بە ناوی سوڵتانی مردووەوە بەڕێوە دەچوون. خاچپەرستان هەواڵی مەرگەکەیان زانی بۆیە لویس هەوڵی دا خێرا لە ڕێگەی دەلتاوە هێرش بکاتە سەر قاهیڕە. بەڵام ئاو گەمارۆی دان و میر فەخرەدین هێرشی بردە سەریان و بەربەستی لە ڕێیاندا دروست کرد و ژمارەیەکیانی بەدیل گرت. لویس زانی ناتوانێت بپەڕێتەوە بۆ مەنسوڕە تا ئەو کاتەی موسڵمانان لە بەرەی ئەو بەری ڕووبار دابن بۆیە توانیان لە ڕێگەی سەلمون و بە هاوکاری مەسیحیەکانی میسڕ بپەڕنەوە بەڵام دووبارە میر فەخرەدین ڕێی پێگرتن. ڕۆبەرت لەگەڵ پێشڕەوی سوپای خاچپەرستاندا پەڕیەوە و بەرەو گرتنی مەنسوڕە چوو، لویسی لەگەڵدا بوو. بەڵام سوپای موسڵمانان بە سەرکردایەتی بیبڕس بوندقداری دایان بەسەر خاچپەرستاندا و کوشتارێکی زۆریان لێکردن و خودی ڕۆبەرتیش کوژرا و زۆربەی داویەکانیش کوژران. ئەمە گورزێک بوو بۆ لویس بۆیە سەرنیل پردێکی دروست کرد تا بپەڕنەوە بەڵام سوپای موسڵمانان هێرشیان بردە سەر سەربازگەکە و لویسیش بە درێژایی ئەو ڕۆژە بەرگری کرد و سوپای موسڵمانانیش گەڕانەوە بۆ مەنسوڕە. پاشان توڕان شا هاتە میسڕ و موسڵمانان پێی دڵخۆش بوون. لویس ویستی لە قاهیڕەوە بەرەو دمیاک پاشەکشە بکات، بەڵام موسڵمانان بە کەشتییەکانی توڕان شاهەوە دایان بەسەر خاچپەرستاندا و دەستیان گرت بەسەر کەشتییە فریاگوزارییەکانی خاچپەرستاندا و لە سێ جەنگدا کەشتیگەلی موسڵمانان سەرکەوتن. لویس بڕیاری گەڕانەوە بۆ دمیاطی دا. هەر کە گەیشتنە فارسکۆر موسڵمانان هێرشیان بردە سەر لویس و سوپاکەی و جەنگێکی ترسناک ڕوویدا و تێیدا سوپای خاچپەرستی کەوتە بەر کوشتار و بەدیلگیران تا ئەوەی خودی لویس بە دەست بەستراوی برا بۆ مەنسوڕە و لە ماڵی ئیبن لوقمان بەند کرا. توران شا چی مەرجی ویست لە سەر لویس و بەندکراوەکانی دانا و ڕێکەوتن دمیاط بدرێتەوە بە موسڵمانان و ئاگر بەستێکی دە ساڵە بکرێت و لویس نۆیەمیش ئیمزای کرد. پێش ئەوەی ئاگر بەستەکە تەواو بێت مەمالیکی دەریایی و شەجەڕە تودور پیلانی کوشتنی توران شاهیان دا چونکە ژیانی خراپ بوو ستەمی دەکرد بۆیە کوشتیان و شەجەڕە تور دەستی گرت بەسەر دەستەڵاتدا. دواتر لەگەڵ عیزەدین ئیبەکدا هاوسەرگیری کرد و ئەیبەک بوو بە سوڵتانی میسڕ و دەستەڵاتی میسڕ و شام لەو کاتەوە کەوتە دەست مەمالیکەکان کە سیستەمێکی نوێ بوون. مەمالیکەکان لەگەڵ لویسدا پەیمانەکەیان جێبەجێ کرد دوای ئەوەی بە ویستی خۆیان چەند شتێکیان بۆ زیاد کرد لە شەشی مایۆی ساڵی 1250 ی میلادیدا دیمیاچیان وەرگرتەوە و لویسیش بە جێی هێشت و گەیشتە عەککا. هەوڵیدا لە شامدا شتێک بۆ خاچپەرستان بکات، بەڵام نەیتوانی. ئەو ویستی لەگەڵ ئەیوبییەکانی شام دژ بە مەمالیکەکان ڕێکبکەوێت، بەڵام سەرکەوتوو نەبوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی نۆیەمی خاچپەرستی، لاپەڕە 268. بە کۆتاییهاتنی شاڵاوی هەشتەمی خاچپەرستی بە مردنی لویسی نۆیەم، بیبرس پێنجەم بوو دوای ئەو خۆی بۆ بەرەو ڕووبەڕووبوونەوەی هەڵمەتەکەی ئامادە نەکرد و بۆ جاری دووەم بەڕەو تەڕابلوس چوو، بەڵام بوومبەندی میری ئەوی داوای ئاشتی کرد و سوڵتانیش بەوە ڕازی بوو، چونکە شاڵاوێکی نوێی خاچپەرستی بە سەرکردایەتی میر ئیدوارد هات و گەیشتە عەککا. ڕێکەوتنی نێوان بیبرس بوهەمەندیش بۆ ماوەی دە ساڵ بوو. سوڵتان بیبرس هێرشی بردە سەر عەککا کە هیۆی سێیەمی گەورە دوژمنی سەرسەختی ئیسلام و خاوەن چاوچنۆکی خاچپەرستی بەرپرسی بوو. خاچپەرستان ئەوەیان کردبوویە بنکەیەک تا لەوێوە هەنگاو بنێن و بگەن بە وڵاتی شام، لەوکاتەی دەچوونە ناو دەریاوە، بەڵام کەشتی گەلی ئیسلامی بەهۆی گەردەلوولێکی دەریاوە تێکشکا. ئەرمینییەکان دوای جەنگی ملازگرد کیلیکیایان بەجێهێشتبوو. کاتێک سەلجوقییەکان لە ئاسیای بچووک ئەوێیان بەجێهێشت ئەرمینیەکان لەوێ دەوڵەتی ئەرمینیای بچووکیان دامەزران کە بەردەوام پاڵپشتی خاچپەرستان بوو. بۆیە بیبرس هێرشی بردە سەر. ئەو دەوڵەتە لە دژی بیبرس دەوەستا و پاڵپشتی خاچپەرستانی دەکرد و نەیدەهێشت تەختە و ئاسن بچێت بۆ میسڕ. بیبرس بە سەریدا سەرکەوت و ژمارەیەک لە سەرکردەکانی بەدیل گرت. لەوانە کوڕی هیسومی یەکەم، بەوە ئەو دەوڵەتە لەوەو دوا لاواز کەوت. تێبینی ئەوە دەکرێت ئەو دەوڵەتانەی بیبرس هاوپەیمانی لەگەڵ بەستبوون پاڵپشتی خاچپەرستان نەبوون ئەوەش واتای هاوپەیمانی بوو. چونکە ئەگەر بڕوانینە دەوڵەتی ڕۆمانی ڕۆژئاوا هەمیشە پاڵپشت و هاندەری خاچپەرستان بوو. کاتێک فەڕەنسی و ئینگلیزەکان سەرکردایەتی شاڵاوی هەشتەم و نۆیەمی خاچپەرستانیان دەکرد نیمچە بێلایەنی نواند، چونکە یەکەمیان بە ڕێبەری لویسی نۆیەمی پاشای فەڕەنسا بوو دووەمیش بە سەرکردایەتی ئیدواردی سەرکردەی ئینگلیزی بوو. کاتێک سوڵتان مەنسوور قەڵاون بوو بە فەرمانڕەوا مەرقەب و دەوروبەری قەدع کرد و میری خاچپەرستی تەڕابلوسیش لێی ترسا و لە سەر خواستی سوڵتان بینا نزیکەکانی وێران کرد. سوڵتان مەنسوور قەڵاونیش چوو بۆ دیمەشق و لەوێوە بۆ تەڕابلوس و گەمارۆی دا و گرتی. لە کەتێکدا بە درێژایی ئەو ماوەیە لە دەست خاچپەرستاندا مابوویەوە. قەڵاون بڕیاریدا عەککا بگرێت، بەڵام پێش ئەوە مرد. کاتێک ئەشرەف سەڵاحەدین خەلیلی کوڕی هاتە سەر دەسەڵات لە میسڕەوە بەرەو عەککا چوو. سەربازانی دیمەشق تەرابلوسی و حەممای کۆکردەوە و فەتحیان کرد و خاچپەرستان لە ڕێگەی دەریاوە ڕایان کرد. ئەشرەف توانی سیدا و سوریش بگرێت. پاشان نوێنەری خۆی لە سەر دیمەشق و بەیروت دانا. دواتر تەڕجەبیل و تارتوسی کەوتە دەست خاچپەرستان لە کەناوراوەکان و وڵاتی شامدا هیچ شوێنەوارێکیان نەما. دواتر هێرشی بردە سەر ڕۆم و هێزێکی نارد بۆ کیسڕەوان چونکە مەسیحییەکانی ئەو ناوچە بە پاڵپشتی مەسیحییەکانی دیکە بوون. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شاڵاوی هەشتەمی خاچپەرستی. لاپەڕە 266. دەوڵەتی مەملوکی ئەو دەوڵەتە بوو کە بوونی خاچپەرستی لە جیهانی ئیسلامیدا بە یەکجارەکی لەناوبرد دوای ئەوەی بوونی ئەیوبی لە میسڕدا نەهێشت. پاشان کاتێک مەغۆلە وێرانکەرەکان هاتن و دەوڵەتی ئیسلامیان لە ڕۆژهەڵات ڕووخاند و دەستیان گرت بە سەر وڵاتی شامدا، تەنها میسڕ و یەمەنیان لەبەردەم مایەوە. قوتزی سوڵتانی میسڕ سوپایەکی مەملوکی نارد بۆ غەززە کە مەغۆلەکان داگیریان کردبوو. پاشان هەردوو سوپا لە عەین جالوت پێکیان دادا و مەمالیکەکان سەرکەوتن. بەو سەرکەوتنە مەمالیکەکان توانیان بە ئاسانی ئەیوبیەکانی شام لە ناو ببەن پاش ئەوەی کە قوتس کوژرا و زاهیر بیبرس هاتە شوێنی. دیارترین کاری لەناوبردنی خاچپەرستان بوو لە شام بۆ ئەمە هەڵمەتێکی گەورەی بۆ ئامادە کردن کە لە غەززەوە کەوتە ڕێ و یەک لە دوای یەک قەڵاکانی خاچپەرستانیان گرت تا ئەوەی گەیشتنە ئەرسوف. پاشان ڕۆڵی عەککا هات، بەڵام نەیانتوانی بیگرن، بەڵام سەدەف و هونین و تەبنیف و ڕەملەیان گرت. بیبڕس بەرەو ئەرمینیای بچووک و میرنشینی ئەنتاکیە و تەڕابلوس چوو تا سزایان بدات لەسەر هاوپەیمانی بەستنیان لەگەڵ مەغۆلەکان دژ بە موسڵمانان. سوپاکانی لەژێر سەرکردایەتی قەڵاوندا بوون. سوپاکانی بیبرس توانیان قەڵاکانی قولەیعات و حەلبا و عەرقەب بگرن کە گرنگترین پێگە و مەڵبەندی پاراستنی تەڕابلوس بوون. هەروەها ئەو سوپایانە دەستیان گرت بەسەر میسیسە و ئەزنە و تەرتوس و بەندەری ئیسیادا کە گرنگترین مەڵبەندەکانی پاراستری ئەرمینیان. کوڕێکی هەیسومی پاشای ئەرمینیا کوژرا و کوڕێکی دیکەشی بەدیل گیرا. مەلیک مەنسوڕی ئەیوبیش چوو بۆ سیسی پایتەختی ئەرمینیا و دەستی گرت بە سەریدا و ئاگری تێبەردا. سوپاکانیش بە 40,000 دیل و دەسکەوتێکی بێشومارەوە گەڕانەوە بۆ شام. هەیسوم هەوڵیدا کوڕەکەی بە پارە ئازاد بکات، بەڵام بیبڕس سوور بوو لەسەر ئەوەی لە جیاتی ئەوەدا درباسک وەربگرێت، کە لەسەر ڕێی پەیوەندییەکانی نێوان ئەرمینیا و ئەنتاکیە و مەرزەبان و وەڕعەبان و شێخ الحەدید بوو هەموو ئەمانەش لە هەرێمی مەرعەشەدا بوون. هەروەها زاڵ بوو بەسەر ڕێگەی نێوان جەزیرەدا ڕووەو ئەو مەغۆلانەی کە هاوپەیمانی هیسۆم بوون و نێوان ئەرمینیای بچووکدا. پاشان سوپاکانی بیبرس بەرەو یافا چوون دەستیان گرت بە سەریدا هەروەک لە هەمان ساڵدا یاڤایان گرت و توانیان پاش جەنگێک کە بیبرس نەخشەی بۆ دانابوو بە لێهاتووێکی بێوێنە بەڕێوەی دەبرد دەستی گرت بەسەر ئەنتاکیەدا، بەمەش دووەم میرنشینی خاچپەرستی لە ڕۆژهەڵاتی ئیسلامی کەوتە دەست موسوڵمانان، ئەوەش سەرکەوتنێکی گەورە بوو کە تێیدا لە دەستکەوتەکانی موسوڵماناندا شتێک زۆر دیار بوو کە ئەویش پچڕاندنی پەیوەندی نێوان خاچپەرستانی تەڕابلوس و عەککا بوو لەگەڵ ئەرمینیا لەلایەک. لەلایەکی دیکەشەوە بیرۆکەی هاوپەیمانی نێوان ئەرمینیا و ئەنتاکیە و مەغۆلی لەناوبرد. بەوجۆرە مەمالیکەکان سەرلەنوێ میسڕ و شامیان گرتەوە دەست و توانیان سەرەمەرگی بوونی خاچپەرستی لە ڕۆژهەڵاتی ئیسلامیدا بهێنن. بەڵام بە ڕێبەری شا لویسی نۆیەمی شای فەڕەنسا شاڵاوێکی خاچپەرستی هات و تەڕابلوسی لەوە ڕزگارکرد بکەوێتە دەست بیبرس، بیبرسیش لە ترسی ئەو شاڵاوە خاچپەرستیە بەرەو میسڕ نەچێت، خێرا تەڕابلوسی بەجێهێشت و گەڕایەوە بۆ میسڕ. بەڵام شاڵاوی هەشتەمی خاچپەرستی لەسەر داوای براکەی لویسی نۆیەم کە پاشای سەقلیە بوو چوو بۆ تونس، چونکە ئەو دەیویست هێرش بباتە سەر تونس و لەگەڵ فەرمانڕەوا و حەفییەکانیدا بجەنگێت. لویسی نۆیەم حەزی بەوە دەکرد. بەڵام هەڵمەتەکە هەر کە گەیشتە تونس لویس تووشی تایەکی سەخت بوو مرد و شاڵاوەکەش کۆتایی پێهات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کۆتایی جەنگە خاچپەرستیەکان، لاپەڕە 270. چوارەم کەشتی جەردە مەسیحیەکان شاڵاویان بردە سەر شاری ڕەشید لە سەر کەناراوی میسڕی، بەڵام گومان بۆ سەرکردە ئەبستاریەکانی ڕۆدس برا، بۆیە زاهیر حەقمەق شاڵاوێکی ئامادە کرد و هێرشی بردە سەر ڕۆدس. سەرکردە ئیستیسارییەکانیش خێرا ڕوویان کردە ئەوروپا داوای فریاگوزاری خاچپەرستیان لێکردن پاشان دوو جاری تریش هێرشی بردە سەر بەڵام نەیتوانی بیگرێت. ئەمەش بەهۆی پاڵپشتی خاچپەرستی بۆ ئەو دوورگەیە دوای ئەوەی سەرکردەکانیان پەنایان بردە لای پاپا و پاشایانی ئەوروپا جەنگە خاچپەرستیەکان بەوە کۆتاییان پێنەهات بەڵکو ئەوە قۆناغێکی کۆتایی پێهاتن بوو. دوای ئەوە جەنگی خاچپەرستی ڕوویکردە باکوری ئەفریقیا و دواتر سەر لە نوێ لە شێوەی دەوڵەتانی هاوپەیمانی ئەوروپا دژ بە دەوڵەتی عوسمانی خۆی هێنایەوە و تا ئەمڕۆش ئەو شاڵاوە خاچپەرستیانە بەردەوامن ئەگەرچی شێوە و ڕوخساری خۆیان گۆڕیبێت. جەنگە خاچپەرستیەکان چەندین لایەنی خراپیان هەبوو کە کاریگەریان هەبوو لەسەر ژیانی گشتی و ئاڕاستەکانی دەوڵەتان و سیاسەت و ستراتیژیەتی دواتریان. ئەمەش کاریگەری هەبوو لەسەر ڕێکردەی ڕووداوەکانی دواتر دەکرێت لەم خاڵانەدا کۆیان بکەینەوە. یەکەم لە لایەنی کۆمەڵایەتیەوە گیانی دەستەوسانی و شکست بڵاو بوویەوە، ئەمەش بەهۆی ئەو شکستانەی کە لە سەرەتاکانی ئەو جەنگانەدا تووشی موسوڵمانان بوو تا ئەوەی هەندێ موسوڵمانان هیوای سەرکەوتنیان نەما. هەندێکی دیکەشیان پێیان وابوو بە پێنووس و زمان دژ بە خاچپەرستان بوەستن پێویستیان بە شمشێر نابێت. هاتنە مەیدانی چەند شارێک کە بوونێکی وایان نەبوو، وەک شاری قوس و سەر سنووری عیزاب لە سەر دەریای سوور، چونکە خاچپەرستان دەستیان گرت بەسەر فەڵەستین و سەر سنوورەکانیدا. بەوە ڕێی حەجی خەڵکی ئەندەلوس و باکووری ئەفریقیا نائارام بوو، بۆیە حاجیان بەرەو میسڕ دەچوون و دواتر ڕێی نیلیان بەرەو باشووری قاهیڕە دەگرتە بەر ڕووەو شاری قوس و لەوێوە بەرەو سەرسنووری عیزاب، پاشان دەچوونە ناو دەریا و بەرەو وڵاتی پیرۆز. لەم ئەنجامەدا گرنگی و شان و شکۆی ئەم شارانە زیادی کرد و خوێندنگە و پەیمانگا و مزگەوت کرانەوە و زانایان بەرەو ئەوێ چوون و چەند زانایەک لە بواری فەرموودە و فیقه و نەحودا دەرکەوتن و ئەدیب و شاعیری زۆری بوون. عیزابیش هەر وابوو. دووەم لە بواری ئابووریدا. لایەنە باشەکانی بریتی بوون لە ڕەواجپێدانی بازرگانی و گواستنەوەی بەرهەمەکانی ڕۆژهەڵات بۆ ڕۆژئاوا لە ڕێگەی جەنەوا و بوندوقیە و بیزا و ئەو جەندەرە ئەوروپیانەی دیکەوە کە بۆ چوونە ناو جەنگەوە مەرجیان دانابوو. لە شانشینەکانی خاچپەرستانی شامدا چەندە دەسکەوتێکی بازرگانی بەدەست بێنن. ئیدی شوێنانی وەک عەککا و سیدا و لازقیە بوون بە مەڵبەندی گرنگی بازرگانی کە بەرهەمی ڕۆژهەڵاتیان بۆ ڕۆژئاوا گواستەوە وەک حیزاوی لۆکە و ئاوریشم و قاپ و قاچاغی شوشەیی و بەردی گرانبەها و عاج و دار و تەختە و ئالەت کە لە ڕۆژهەڵاتی دوورەوە دەهێنرا بۆ ڕۆژهەڵاتی ئیسلامی. ڕۆژئاواییەکان هەموو ئەمانەیان لە ڕێگای عێراق و جار جارەش ڕێگەی شامەوە دەهێنا تا سەقامگیری ئەو سنوورانە هەبێت کە خاچپەرستانی شام داگیریان کردبوون لەوێوە بە دەریادا بەرەو ئەوروپا بچێت هەروەک سوودیان لە چەند سنوورێکی میسڕی وەرگرتبوو کە داگیریان کردبوو وەک دمیاط و ئەسکەندەریە. بێگومان ئەو سوودە بازرگانیە جێی ڕەزامەندی دڵسۆزان نەبوون لەبەر ئەوەی ئەوە بازرگانی نێوان خاوەن زەوی و داگیرکەری خۆسەپێن بوون هەروەک بەردەوامی جیهادی دژ بە موسڵمانان دەرفەتی تەواوی سەقامگیری بازرگانی نەدەبەخشی. لایەنی خراپ. ژیانی گیانی و ماڵ و سامان جەنگە خاچپەرستیەکان بوونە هۆی وێرانکردنی تەواوی چەند شار و سنوورێک ئەوەش داشکانێکی ئابووری و گرفتێکی ئابووری نایەوە. لەگەڵ جەنگەکاندا چەندین پیشەسازی لەکار کەوتن و چەندین بەرهەمی کشتوکاڵی لەناو چوون و ئارامی نەما و تاڵان و پڕی کەوتەوە، ئەمەش بێگومان بوویە هۆی بەرزکردنەوەی نرخی شمەک تا ئاستێک خەڵکی نەیاندەتوانی پێداویستیەکانیان بەدەست بهێنن. سێیەم لە بواری سیاسەت و کۆمەڵایەتیدا. لاوازکردنی سیستەمی دەرەبەگایەتی ئەمەش پشتی دەبەست بە بنکەیەکی فراوانی ئەو کۆیلانەی جوتیارانیان دەکرد و لە خزمەتی گەورە سەرکردە و سوار و خانەدانەکاندا خزمەتیان دەکرد وەک ئامێری کێڵان و ئاودانی پەیوەست بە زەوی کاریان دەکرد و ژیانیان لەسەر ئەوە وەستابوو. تەنها مافی خواردنی پێویستی و جلوبەرگ و شوێنی خەویان لە نزمترین ئاستدا لەسەر گەورەکانیان هەبوو. منداڵانیشیان بە هەمان شێوە کۆیلەی گەورەکانیان بوون و کەسیان مافی نەبوو لە ویستی گەورەکەی لابدات. ئەو سیستەمە کۆمەڵگەی ئەوروپی لەناوخۆدا وێران کردبوو ڕق و کینەی لە دەروونی کۆیلەکاندا بەرامبەر بە گەورەکان نابوویەوە. هەروەک ڕکەبەری ڕقاوی نێوان دەرەبەگەکان نابوویەوە کە بووبوویە هۆی ململانێ و دژایەتی جەنگە خاچپەرستیەکان دەرفەتێک بوون بۆ کۆیلەکان تا لە سەختی دەرەبەگایەتی ڕابکەن. گەورەکانیشیان بۆیان نەبوو ڕێیان لێ بگرن، چونکە کڵێسا بە پیرۆزی دانابوو. ئەمەیش بووبوو بە هۆکاری ئەوەی دەرەبەگەکان بۆ ئیشکەری ئازاد بگەڕێن، واتە ئەوانەی بە مووچە کاریان دەکرد تا چەند مەرجێکیان لەسەر دابنێن و هەروا بێ پاداشت کار نەکەن. ئەمە بوویە هۆی هەڵوەشاندنی دواتر سیستەمی دەرەبەگایەتی. بەهێزبوونی دەسەڵاتی مەرکەزی پاشایانی ئەوروپا. دەرەبەگایەتی لە ئەوروپادا گرنگترین هۆکاری لاوازی دەسەڵاتی مەرکەزی پاشایانی ئەوروپا بوو، چونکە گەورە دەرەبەگەکان ملکەچیان نەدەبوون و نەدەچوونە ژێر دەستەڵاتیان، چونکە ئەو دەرەبەگانە خاوەن هێز و سامان و کۆیلەی خۆیان بوون و بە چاوی سوڵتان و پاشەوا سەیری پاشایانیان نەدەکرد جا چەند شانشینێکی ناو ئەوروپا هەبوون کە لەناو خۆدا چەند شانشینێک بوون ئەمەش بە پێی ژمارەی دەرەبەگەکان بوون بەڵام کاتێک شاڵاوە خاچپەرستیەکان هاتن و سیستەمی دەرەبەگایەتی لاواز بوو کۆمەڵێک گەورە دەرەبەگ بەشداریان تێدا کرد و هەندێکیان لەو جەنگانەدا لەناو چوون لە چەند شانشینێکی ئەوروپادا دەسەڵاتی مەرکەزی گەڕایەوە و جێگەی پاشایانێک بەهێز بوو. ڕوودانی چەند گۆڕانێکی کۆمەڵایەتی و سیاسی لە ئەوروپادا. ئەمەش بەهۆی لاوازبوونی سیستەمی دەرەبەگایەتییەوە لەو گۆڕانانەی دیکەش نزیک بوونەوە و جیاوازی نێوان چینەکانی کۆمەڵگا و دەرکەوتنی چینی نێوەند لە کرێکارانی ئازادی ناکۆیلە. دەرکەوتنی چەندین نەتەوە لە ئەوروپادا دوای ئەوەی پێشتر لەژێر سایەی گەورەکەیدا دەرەبەگایەتی خەڵکی کۆدەکردەوە. جا کاتێک دەرەبەگایەتی لاواز بوو خەڵکی چوونەوە ژێر ئاڵاوی نەتەوایەتی خۆیان. دەرکەوتنی چەند کۆمەڵێکی ئایینی جەنگاوەر وەک سوارەکانی پەرستگا داویە، ئەمە دەستەیەکی سەربازی ئایینی سەر بە کڵێسا بوون، یان ئیسبتاری کە دەستەیەکی ئاسنی سەر بە نەخۆشخانەی قەدیس یوحەننای مەقدیسی بوو، سوارەکانی تیوتون کە دەستەیەکی سەربازی ئایینی ئەڵمانی بوون هەموو ئەم کۆمەڵانە بەهۆی جەنگە خاچپەرستیەکانەوە دامەزران و هەمووشیان لەو جەنگانەدا دژ بە موسڵمانان و بە جیاوازی کات و شوێن بەشداریان کرد. پاڵپشتی پێگەی پاپا و بەهێزکردنی قەڵەمڕەوی. پاشایانی ئەوروپا کە لە دەستەڵاتی پاپا هەڵدەگەڕانەوە لەوە بەدوا ملکەچی قەڵمڕەوی پاپا بوون، چونکە پاپا ڕێبەری جەنگێکی پیرۆزی دەکرد کە مافی لێخۆشبوون لە تاوانی بە بەشداربووانی دەبەخشی، لە کاتێکدا بڕیاری بێبەریکردنی دەردەکرد بۆ هەر کەسێک کە لە بەشداریکردنیدا کەمتەرخەمی بکات، هەروەک بەوپێیە پێگەی چەند پاشایەکی ئەوروپا بەهێز بوو. ئەو پاشایانەی بۆ بەشداریکردن لەو جەنگەدا خێرا چوون بەدەم بانگەوازەکەی پاپاوە. چوارەم لە بواری ئابووریدا، دابەزینی نرخی زەوی عەقار. چونکە کاتێک پێشوازی کرد لە دراو بۆ ئامادەسازی جەنگاوەران و جل و شمومەک بەدەر لە ئامادەسازی سەربازی زیادی کرد، ئەوکات زۆربەی خەڵک دەیویست ماڵ و زەوی و کێڵگەی خۆی بفرۆشێت تا پارەی بەدەست بخات. ئەمە بوو بە هۆی دابەزینی نرخی زەوی. لێرەدا جوولەکە دەرکەوتن و قەرزێکی زۆریان بە شێوەی ڕیبا سوو پێشکەش کرد. بەوە ئەوروپییەکان لە ڕاڕایی و شلۆقی و تەنگە بەریدا دەژیان و لە ڕێڕەوی جوولەکە بێزار بوون و ڕقیان لێ هەڵگرتن. کاتێکیش دەرفەتیان بۆ لوا زۆربەیان چەوساندنەوە. سەپاندنی چەند باجێکی نوێ لە پێناو جەنگە خاچپەرستییەکاندا لەلایەن چەند پاشایەکەوە. وەک ئەوەی لویسی نۆیەم بۆ ئامادەسازی شاڵاوی خاچپەرستی ئەنجامی دا. هەروەها فیلیپ ئۆکستس و ڕیتشارد دلی شیر هەمان شتیان کرد. بوژانەوەی ئابووری چەند شارێکی ئەوروپی. بەوەی چاڵاکی بازرگانی جێی چاڵاکی کشتوکاڵی گرتەوە و چەند شارێک بوونە پێگەی ئابووری وەک جەنەوە و بوندوقیە و بیزا و مرسیلیا و بەرشلۆنە ئەمە بوویە هۆی فراوانبوونی بانق و چوارچێوەی کارکردنی. هەروەک بوویە هۆی چاککردنی ڕێگاکانی بازرگانی و دروستکردنی چەند ڕێگەیەکی دەریاوانی خاوەن نەخشەی ڕێکخراو. پێنجەم لە ڕووی هەستانەوەی زانستی و ژیارییەوە. جەنگە خاچپەرستییەکان ژیاری ئیسلامیان بە شێوەیەکی قووڵتر و بڵاوتر بە دەوڵەتانی ئەوروپی ناساند و چەند بەڵگە و خەسڵەتێکیش لە ژیاری ئەوروپی سەردەمی ڕێنسانسدا هەبوون. کە ئاماژەی بوون بە کاریگەربوون بە ژیاری ئیسلامی و گواستنەوە و وەرگرتن لەو ژیارە بۆ ئەوروپا. جا لە هەمان ئەو کاتەی کڵێسا ڕێی بە بواری پزیشکی نەدەدا لەبەر ئەوەی بڕوای وابوو نەخۆش سزایەکی خوداییەو نابێت مرۆڤ هیچ دەستی تێوەربدات، لەو کاتەدا موسڵمانان هەر لە پێشترەوە سەرقاڵی بواری پزیشکی بوون، بەڕاستی موسڵمانان فراوانخوازیان لە بواری پزیشکیدا کرد و چەندین نووسراوی فارسی و یۆنانی و هیندیان لە بواری پزیشکیدا وەرگێڕایە سەر زمانی عارەبی و چەند نووسراوێکیشیان دەنووسی کە لە ڕووی گەورەی و پوختی و جیاکردنەوە هیچ نموونەیەکی پێشتری وا نەبوون. هەندێ لە گەورە کتێبانی ئەو موسڵمانانە تا ماوەیەکی دوور و درێژ لە زانکۆکانی ئەوروپادا دەخوێندران. سەبارەت بە زانستەکانی دیکەی وەک بیرکاری و گەردوونناسی و زانستە سروشتییەکانی وەک کیمیا و کیژوگیا و زیندەوەر و کانزا و دەرمانسازی، موسڵمانان ماوەیەک زۆر پێشتر لە سەردەمی ڕێنسانس تێیدا ڕووچووبوون و خەزێنە زانستیانیەکانیان وەردەگێڕایە سەر زمانی خۆیان و زانستەکانی ئیغریق و ڕۆمان و فارس و هیندیەکانیان دەکرد بە عەرەبی. کتێبخانە و کتێبەکان بڵاو بوونەوە و خەلیفە و سەرکردەکان کۆشکەکانی خۆیان کردەوە بۆ زانست و زانایان و لە پێناو پاراستنی زانست و زانایاندا کێبڕکێیان دەکرد. زانایان چەندین بیردۆزەیان دۆزیەوە کەچی دواتر درانە پاڵ کەسانی دیکە. چەندین ناوی گەورە دەرکەوتن وەک ئیبن مەسکەویە و خازن و ئیبن خەلدون و ئیبن نەفیس و ئیبن الهەیسەم و بەتانی و فەرغانی و کەندی و خوارزمی و بیرونی و غافقی و قەزروینی و جابری کوڕی حەیان و ئیبن بەیتار و داودی ئەنتاکی و هەتا دوایی. نووسینەکانی ئەم زانایانە بوون بە سەرچاوەی پشت بێ بەستراوی زانکۆکانی ئەوروپا تا سەدەی نۆزدەیەمیش. ژمارەیەکی زۆری مێژوونووسانی جیهان دان دەنێن بە فەزڵ و گەورەیی زانایانی موسڵماناندا بەسەر جیهان و مرۆڤایەتیدا. تا ئەوەی یەکێکیان دەڵێت ئەگەر کارەکانی موسڵمانان نەبوونایە ئەوا زانایانی ڕێنسانسی ئەوروپی ناچار دەبوون لە سەرەتای دەستپێکردنی ئەو زانایانەوە دەست پێبکرن و ڕێکردەی شارستانیەت چەند سەدەیەک دوا دەکەوت. یەکێکی دیکەیان دەڵێت زۆربەی ڕا و بیردۆزە زانستییەکانمان بە هی خۆمان داناون کەچی پێش ئێمە موسڵمانەکان دایانناون. هەوڵەکانی موسڵمانانی لە بواری جوگڕافیادا کاریگەرییەکی ڕوونیان هەبوو لە سەر ڕێنسانسی ئەوروپی بە تایبەت جوگڕافیای وەسفی و گەردوونی. نووسین و لێکۆڵینەوە بیروڕاکانی موسڵمانان چرایەکی ڕووناکی بوون بۆ زانایانی ڕۆژئاوا. لە نێو موسڵماناندا زانایانێکی هەڵکەوتە دەرکەوتن کە لە ڕێگەی پێگە گەردوونییەکان و دیمەنی کەشتەکان و پوختکردنەوەی زانستەکان و بەراوردی نێوانیان بۆ جیاکردنەوەی ڕاست لە هەڵە و درۆ جوانترین لێکۆڵینەوەیان بۆ زانستەکان زیاد کرد. گەشتیارە ئەوروپییەکان بەردەوام تا ئاستێکی زۆر پشتیان بە سەرچاوە ئیسلامییەکان دەبەست بۆ زانینی ئەو بەشانەی جیهان کە لێیان نادیار بوون. گۆستاف لۆبۆن دەڵێت عەرەبە موسڵمانەکان ئەوانە بوون کە گەیشتنە ئەو پەڕی شارەزایی گەردوونی دروست لە ڕوانگەی زانستییەوە کە بە یەکەم بنەڕەتی نەخشەکان دادەنرێت. ئەوان هەڵە گەورەکانی یۆنانیان ڕاستکردەوە. لە ڕوانگەی گەشت و گەڕانیشەوە ئەوان گەڕان بە بەشەکانی جیهانیان دۆزیەوە کە ئەوروپا گومانیان لەو هەوڵانە هەبوو، ئەمە سەرەڕای ئەوەی پێی نەگەیشتن. هەروەها لە دیارترین کاریگەری و شوێنەوارەکانی جەنگە خاچپەرستییەکان لە ئەوروپا ئەوە بوو کە چەند شارێکی ئەوروپی چەند خوێندگەیەکیان دامەزراند بۆ فێربوونی زمانی عارەبی. ئەوان دەیانزانی بۆ گەیشتن بە ئامانجە ئایینی و ئابوورییەکانیان فێربوونی زمانی عارەبی شتێکی پێویستە. ئەمەش هۆکارێک بوو پشتگوێ خستنی زمانی لاتینی و ئیغریقی تا ئاستێکی زۆر و زیندوو کردنەوەی زمانە نەتەوەی و جەماوەرییەکان. هەروەها چەندین فەرهەنگی ئەوروپی عارەبی بۆ یارمەتیدانی وەرگێڕ و فێربووان دانران. شەشەم چاوچنۆکیان لە جیهانی ئیسلامیدا. مەبەست لە جەنگە یەکەمینەکان بە زۆری ئایینی بوو. بەڵام هەوڵی دووبارە گەڕانەوە بۆ جیهانی ئیسلامی زیاتر زاڵبوونی خواستی ماددی بوو لە وڵاتانی جیهانی ئیسلامیدا. ئەوروپییەکان بە چەند هۆکارێک هاندران تا پاش کۆتاییهاتن بە جەنگە خاچپەرستییەکان بگەڕێنەوە بۆ داگیرکردنی ڕۆژهەڵاتی ئیسلامی. ئەو هۆکارانەیش بریتی بوون لە. یەکەم، کڵێسا خەونی ئەوەی هەبوو لە پێناو گرتنی ڕۆژهەڵاتدا سوپایەکی گەورەی ئەوروپی هەبێت کە شانوشکۆ بۆ کڵێسا بگێڕێتەوە و ئەو دەسەڵاتەی پێ بدات کە پاشایانی ئەوروپا لە کاتی شاڵاوە خاچپەرستییەکاندا ملکەچی بوون. پاشا ئامانجێکی دیکەشی هەبوو کە ئەویش بانگکردنی موسڵمانان بوو بۆ چوونە ناو ئایینی مەسیحیەت. دووەم پیاوانی پارە و ئابووری کە بە بەرهەم و کەرستەکانی ڕۆژئاوا سەربەست بوون. سێیەم ئەو پاشایانەی ئەوروپا کە دەیانویست بازاڕ و بەندەرە گەورە ئیسلامییەکان بۆ بازرگانی ناوچەکانیان و بازرگانەکانیان پەیدا بکەن، ئەمەش لە ڕێگەی زاڵبوونی گەورە جەنگاوەرانەوە، نەوەک هاوپەیمانە بەڵێندەرەکان. ئەمانە کڵێسا پارەداران. پاشایان نەخشەیان دانا بۆ گەڕانەوە بۆ ڕۆژهەڵاتی ئیسلامی و لەو پێناوەشدا دیارترین کارەکانیان بریتی بوون لە، یەک گرنگیدان بە زمانی عارەبی تا بە ئاسانی و بە وردەکارییەوە لە مێژوو و نەریت و فەرهەنگی جیهانی ئیسلامی تێبگەن و شارەزای ورد وەربگرن. هەر سەبارەت بە هۆکاری فێربوونی زمانی عارەبی کڵێساش دەیویست پیاوەکانی لەنێو موسوڵماناندا ئایینی مەسیحیەت بڵاو بکەنەوە. بازرگانانیش دەیانویست ئاسان مامەڵە بکەن و پاشایانیش بۆیە گرنگیان بەو زمانە دەدا تا لە وڵاتی جیهانی ئیسلامیدا چەند باڵوێزێکیان هەبێت کە زمانی عارەبی بزانن. بۆ ئەمەش چەند فەرهەنگێکی عارەبی ئەوروپی داندران تا فێربووان سوودی لێوەربگرن. بۆنموونە لە ساڵی 1505 ی میلادیدا فەرهەنگی عارەبی قشتاڵی داندرا. کتێبی وەسفی ئەفریقیای حەسەنی کوڕی وەزرانی ناسراو بە لیۆنی ئەفریقی. جیۆم بۆستیلی فەڕەنسی خاوەن حەزی عارەبی کتێبی کۆماری تورکی بڵاوکردەوە کە بە بنەڕەتیەکی باش دادەنرێت بۆ پشت بەستنی زۆربەی لێکۆڵینەوە عارەبیەکان و پێی و ڕۆژهەڵاتناسانیش کردیان بە سەرچاوەیەکی بنەڕەتی بۆ لێکۆڵینەوەیان لە ئیسلام و عارەب. دووەم وەرگێڕانی قورئانی پیرۆز بۆ چەندین زمانی ئەوروپی تا ئاسانکاری بکەن بۆ ئەوانەی بەو هۆیەوە بانگەوازیان بانگەشە دەکەن. سێیەم وەرگێڕانی ئینجیل بۆ زمانی عەرەب تا بانگخوازانی مەسیحیەت لە لایەک وە پشتی پێ ببەستن لە لایەکی دیکەشەوە لەبەردەستی موسوڵماناندا بێت بۆ خوێندنەوە ئاگاداربوون لێی. چوارەم ڕۆژهەڵاتناسی، ئەمەش گرنگیدان بوو بە لێکۆڵینەوەی فەرهەنگ و مێژوو و نەریتی ڕۆژهەڵاتە سەرەتاکانی ڕۆژهەڵاتناسان لە سەدەی دەیەمی میلادیەوە تا ئەمڕۆش گرنگیان بەو بوارە داوە و ئامانجیش لەوە ئامادەسازیە بۆ هێرشبردنە سەر خاکی موسوڵمانان. پێنجەم دامەزراندنی چەند کتێبخانەیەکی ڕۆژهەڵاتی لە ئەوروپا وەک کتێبخانەی پاریسی نیشتیمانی لە ساڵی 1654 ی میلادی کە نزیکەی 7000 دەستنووسی عارەبی تێدابوو، یان کتێبخانەی زانکۆی ستراسبۆرگ و کتێبخانەی خوێندنگەی نیشتیمانی بۆ زمانە زیندووەکانی ڕۆژهەڵات. شەشەم دامەزراندنی چاپخانە ڕۆژهەڵاتییەکان وەک چاپخانەی ئیتاڵیا و چاپخانەی فەڕەنسا. حەوتەم دامەزراندنی گۆڤارە ڕۆژهەڵاتییەکان کە ڕۆژهەڵاتناسەکان هەوڵی دیار و بەرچاویان تێدا گێڕاوە وەک ڕۆژنامەی زانایان، گۆڤاری کۆمەڵەی شانشینی ئاسیایی، گۆڤاری ئەفریقی، گۆڤاری مێژوویی. گۆڤاری مێژووی ئایینەکان هەتا دوایی، هەندێ لەو گۆڤارانە تا ئەمڕۆش بەردەوام دەردەچن. لە ئەنجامی ئەو کارانەدا بۆ جاری دووەم زۆربەی وڵاتانی موسڵمان بوون بە داگیرکەری هاوپەیمانێتییەکانی وڵاتانی ئەوروپای ڕۆژهەڵاتی و ئەوروپای ڕۆژئاوایی دژ بە دەوڵەتی خیلافەتی عوسمانی تا ئەوەی لەناویان برد و بە شێوەیەکی ناشەرعی و نادروست ماڵ و موڵک و خاکیان بە میرات برد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات.